وەڵا ئەڵێم بۆ کەرەکەتم پێ نافرۆشی؟ کەرەکەم؟ ئارە وەڵا. کەرەکەم ئێ بۆ چییە؟ وەڵاهی زۆرم حەز لێیەتی. حەزت لێیەتی؟ ئارە وەڵا بە تەمام. وەڵا خۆ بە قسە دەکەم. باشە. وەڵا بە قسە دەکەم. بە چەند؟ وەڵاهی ئیتر کوڕی خۆم خۆ وەکیل بە خەڵکی ئاوایەکەیت و قابلە تیا لە تۆ بسەنم. خاترم بگرە باشە؟ بەسەر چاو. پارەمان نییە. بەسەر چاو. جا تۆ کەرەکەت بۆ چییە؟ وەڵا ئیش ئیشی پێ ئەکەی؟ وەڵا خۆ بە قسە دەکەم. وەڵا ئێستا دەچینەوە ماڵێ دەردەین. ئارە وەڵا. وەڵا خۆ ئەوە باوکمە. قابیلە چیتە وەرە خۆ باوە پیارەو نییە وەرە. باوکەجان بڕوانە بڕوانە ئەنجا گوێیان لێگرە گوێیان. سلام علیکم باوە. عەلەیکم وەسەلام. باوکە گیان چۆنی؟ بەخێر بێ. چۆنی باوە؟ سەر هەردوو چاوم. چاکی؟ بەخێر بێ یاخوا. باوکە گیان ئەوێم خۆ خۆ دەزانی لە دارەی دنیای خوای ئەم سێ کوڕە ماوەتە. ئارە وەڵا. جەنابی شێتوێنی گەورە بە دەمتا هاتووە ژنمان بۆ نێنی حەتاکو دادەمان شووە. وەڵا بە قسە دەکەم. تاکی عەیبە. وی خۆ لە بە قسە دەکەم. باشە با ئەو دادەیە شووی نەکەن. ها وا مشتری نەبوو. ئێمە عەرەبی ئاوا دانیشین؟ بەسەر چاو. کوڕە عەیبە. وی ئەک ئەمرت نەمێنێ. کوڕی خۆم با من پێت بڵێم. تۆ چاکیۆم بۆ ڕاگرە. وەڵڵاهی وەبیللاهی سوێنێکە و خواردوومە و بەسەر زمانما هاتووە. هەتاکو ئەو خوشکەتان شوو نەکا یەکتان یەکتان ژنتان بۆ ناهێنم بە بیللا. دەک ئاهو نوزلەم گاتە لای تۆ خوایە. وەڵایی من هەر ئەمەوێ بابزانی هەر ئەمەوێ. ئەی باوکە ئەگەر هەر هاتوو شووی نەکرد شووی نەکرد. شووی نەکرد شووی نەکرد هەر با بمێنێتەوە با بترسێ. ئەی چارەنووسی ئێمە کەی لەگەڵ ئەوانە باوکە. وەڵا کەیفی خۆتانە من سوێنێکە و خواردوومە. هەر هەموومان پیر بووین. خۆ کەڕووەکەین کاکە بۆ خاتری خوا. کەڕووەکەن کەڕوو ناکەم چش. وازمانەوە دەستی خەڵکمان وەرە بابەمانەکەی وەختی ژنیانە من سوێنێکە و خواردوومە. هەتاکو ئەو کچەم شوو نەکا وەڵڵاهی وەبیللاهی ئەم جارە سوێنیکەی دەخۆمەوە حەتا ماون ژنتان بۆ نایەنم. بەلاستە. ئەرە وەڵا. کورە عەیبە. عەیب نییە قەشەکە. کورە مردنە بۆ تۆ سێ کوڕی ملوڕ هەر عەیبە لەناو ئاواییە بگەڕێن بەس گوردێتی. خوا. وەڵا. بە قورعان پێمان ئەڵێن بیۆ پیاو. وەڵا خۆ بە قسە دەکەم. بە کەڵک نایە هەستە خۆم بە کاکە بەم یەکسەوە بکەم. هەستە. باوکم نایە بچێتە ژێر باری قەناعەت. نەوەڵا. ئیتر ئێمە سکانەکەی دەست تۆ چیمان بۆ ئەکەی بۆمان. حەق و نەبێ حەق و نەبێ لەگەڵم ناوەرن هەستن دەی. هەستە. پێم سوێنە خواردوێ. بەس بۆ زۆر عەیبە. عەیب نییە. لەگەڵ ئەم کەرکەدەنەیا دانیشتووە بۆ خۆی. وی بەدارێ پیرەکەی پشتم هەڵاوێ. بەسەر چاو. وەرە نەخێنە وەرە. ئەنجا ئەمە ئەمە مەوزوعەکە ئەمە مە نەزاحەت. وەڵایی کاکە ئاو بۆ بۆ مەسەلە نەبێت و باشە ئەو تەرەفیاری بۆ نەزار نابێت. عەتیا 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 قەتیا بۆش و دڵە تەقیا. وەرە کاکە بە ساقی ئەو بەزن و باڵایە و بیا سەرە سەرە لێ یاردارەکە. وەرە باشە وەرە ئەزانی چییە باشە تۆ بۆ شوو ناکەی ها؟ جا چی بکەم؟ جا چی بکەم؟ شانس و ناچەوانم نییە و بۆچی نیتە؟ بەختی من داخراوە کاکە گیان. بەخوا ڕاستەکەی ئەو بەختە وا داخرا دەرگاکە ژەنگی کرد. تۆ گوێ بگرە کورە تۆ ئەڵێم عەیبە حەزت لە شێ کردەوە وەعدەی پیاوە بڵێ بەخوا یان بۆ تۆ بەنگڵ ئەمانە نییە بۆ خۆ بدانیشە تەکبیرێکە بۆ کەم وە. عەیبە کاکە ئەو قسانە چییە؟ عەیبە نییە عەیبە نییە من تێگەشتووم گوێ بگرە کوڕشیم بۆ خۆمەکەم کاکە گوێ بگرە کابرایەک هاتۆ بە میوانی بوو بۆ ماڵێ لەم دێیە خۆ دەزانی با ناوەکەشی نەبێ ئەنجا ئەڵێم بۆ ناچی خۆ جوانکەیت و دەنووک و سوورکەیت و درسیا فەڕە بە بەدەنیا بڕە بەشێ ئیشەڵڵا خوایە بیکا بچیتە دڵیەوە. دوو نیگای بۆ بکە و دوو چاوی لێ داگرە و بۆ خوا دادە دا کاکە سەقافی عەیبە تۆ خۆشە. شیرینی ئەوە قبوڵێکەن؟ کورە بابە گیان ئێمە شیری خۆمانەکەین بە قوربان. کاکە گیان تۆ شتی واکە زەرەر ناکەی مردوو مرێ. ئەزانی بۆ؟ بە تیرێ دوو نیشانە ئەکەین تۆ شوو بکە و ئێمەش نەیەنین. تەواو. زۆر چاکە. ئا دەبڕۆ دەی. دەم نەچم خۆ بە گۆڕ. دای بە قوربانێ مەم دادە خۆ بە گیان. پێت یەکسەر ئەڵێ زۆر چاکە. ئای چۆن حەز بە خوا ئێستا. کاکە گیان من تەمەنێکی زۆرم هەیە چۆن حەز ناکەم وەڵا حەز لێ دەبڕۆ. بەخوا ئێستا وەکوو مزاح بینەگرێ لەناو ئاواییە. دەبڕۆ دەی. خێرا دەنووکی سوسووکەی. ئێمە چی بکەین؟ بەڕۆ دەی. جانیە با بڕۆین بۆ پاک و پیک. بەڕۆ. ئەوە کوڕە قۆزەکە بهاتبێتە ئاوایەکەوە بەخوا مەعلوم ئەوە. ئاوەرە کوڕی چی باشی چێ وا سەیرەکەیت و خۆ بای ئەم ناسی ئەو ناسم. داوای لێبوردنەکەم وەمزای خۆشەویستەکەمی. چی خۆشەویستەکە؟ بەڵێ. کورە بابە خۆشەویستی چی؟ نەوەڵا من خۆشەویستی ناکەم. بڕوا و هەبێ خۆشەویستەکەم هەر لە تۆ چێ. یعنی لە منە چێ؟ بن زڵتەمەوەی تۆی. واللهی من ئەو نیم داوای لێبوردن لێکەم گۆڕا. من خۆشەویستی لێ چییە؟ بۆ بێ. چییە کاکە؟ ئەی بێ قیمە. ئەتەوێت عەدا لە خوشکەکەی ئێمەکەی؟ ها ئێمە دڵمان پیسە، شەرەفمان قبوڵی ناکا یەکێ ڕێگا بە خوشکەکەمان وازی لێ بێن. مەیکوشم. مەیکوتن. بابا من دڵم پیسە. کاکە وازی لێ بێن و مەیکوتن. لە عادەت و ئەخلاقی ئێمە نەبووە کە دوو زۆری لە ئەوە ئێمە بکە. کاکە بە قورئان باسێتان کرد. کاکە بە مساعدەی خۆتان. کاک ناکەی؟ عیب ناکەی؟ کاکە باسێتان کرد. بە قورئان نایناس. بە قورئان نایناس. وەرن کاکە. قەتڵەکەم نازی قەتڵ. قەتڵی چیەکە کوڕم دانیشە. قەتڵ ئەکەم. دیکە بە خاتری خوا. باشە ڕاوەست. تو خوا عیب ناکا رێ بە خوشەکە ئێمە ئەگرێ؟ چییە؟ ئەمە نەبیوە. مامە حاجی خۆشەویستی شتی لەگەڵ ئاکا. مامە حاجی ناوە قسەکە قورگم بەرە. باشەکە مامە حاجی ڕێگەی هاوار ڕیز پیاوە. هەمووتان گوێ بگرن. من گوێم لە خۆشەویستی و لە دڵداری و لە بەزم و ڕەزم. ئەی هاوار مامە حاجی جان خوای شاهیدە بۆ سەرێ و ئەمە قسەی من بووە. وتم ئەوە چێ دادە جان بۆ سەیرێک. لای لێ وتی داوای میلاقاتی لێکە میلاقات. وتم خوشکی باش خوشکی باش بۆ سەیرێک کەچی وتی وەڵا تۆ لە خۆشەویستەکەمە چیتە من خۆی خوا درۆست ناکا. لەبەو خوا نییە کاکە گیان درۆکە بە منی وەڵا حەزم لێتە ئیلا بیلا بە حەزم لێ. وەرە دەتوا ماکە ماڵە بە قوڕ نەگیرەوە. وەرە تۆ ڕاوەسە کاکە تۆ وەرنەوە سەر خۆتە. کاکە هاتوومە تۆ سەر خۆ. کاکە شتەکە گەورە مەکەن بە خۆت. تۆ گوێ مام عەزیز. تۆ ڕیسپی ئەم ئاوایی. بەڵێ. پیاوە ماقولی. بەڵێ. تو شەرەف بە قبوڵێکەی من حەز لە کچەکەی تۆ بکەم؟ کاکە. باسی دڵداری و نان و پیاز و ئەم شتانەی لە ئەم واللهی وەبیللهی کاکی لە دەشکێنم. بەخوا باوکم لە من ئازادترە. کاکە ئەی هاوار تۆ سوڵحکە بە قوربان. لێیان گوێم بۆ نا واسی لێ بێنە ئیشم پێیەتی بۆ خێرەکەم براکەم. وەکو ڕیسپێکی ئاوەکە با قسەیەکی خێریان بۆ. بەس مەڵێ بەری بەتەوە. نا ئەم مشکلەیە گەورە مەکەن. ئێمە قابلی حەلکردنە. یا ئەوەتا سوڵحی لەگەڵاکەن. سوڵحەکەی. یا ئەوەتا ڕاوەستە کاکە ماڵمە. یا ئەوەتا قسەکەی لێ ماراکەن. ئەم دوو ڕێگەیە هەیە. ئێمە داوای 100,000 دینارەکەی. 100,000 دینار. جا کاکە وەڵای من پارەی سوڵحم نییە. مارەیکە. ئەی کەم نیتە چۆن تعدا لە کچی خەڵکیەکەی هەدەها ڕاماڵم لە دەمت. وەڵای من تعدام نەکردووە میوانم لەم گەڕەکە. بەخوایە باوکە بۆلی سووراوی لێ. کاکە گیان گوێ بگرە. مادەم پارەکەی نییە با خوشکەکەتان مارەکە. باشە. وەڵا خۆ بە قسە دەکەم. قەینا مشکلە نییە. وەڵا بە قسە دەکەم. بزانم باوکم بەگلێتی. بەسەر چاو. وەڵا تۆ خاجان بە قسە دەکەم. هادی باش نییە. وەڵا قسەکە توا باشە. لە شوێنی خۆیان سەقانێ. باش ڕازی مارەکەی. باش مادەم تۆ قسە کرد. ئەوە من مارم. ئەوە من ئەمەوێ. قەینا کار ئاوە تووڕە مەبە بە ئاوە نەکەم بە قورت. دەستی خەزور و کاکە گیان ئەمە ژندرا ئاوە لە زاوایە هیچ پیان مارەکردم و پێشم ئەجوەزنەوە بەم پەلە پەلە ئەم ڕەشی ناشینگی بڵحا کرد بە تووشی منەوە توخوا من ئەوم قابل بوو. ها سمایل جان سمایل کاکە سمایل جان ئاو لەگەڵ بە قوربان تایرە نایەی؟ بەڵێ باش. ماڵەکەمی. یا الله چۆنی؟ یاخوا بەخێر بێت. چۆنی بەساقە باشی؟ صحتە باشە؟ یەک ئەرکی بچکۆلەیە بۆ براتت کێشە. سەرچاو. بە قوربانێ بم تا ماڵی عەتیە لە زیرانم ڕۆ لە ماڵی خۆیانە. بڵێ وەرە تا ماڵی مام یعنی ماڵی مامی من بڵێ هەنێ ئیشی ئەوانە پێتەوە لەوانەیە عازیم بۆ لەگەڵا تۆ زەنگ منجڕی لەگەڵا تا بڵێ نایەم ئەمانە بەس تۆ بە قسەی خۆش بە قوربانە بم چاوەکەم ڕۆحەکەم وەرە لەگەڵمەوە دەستی بگرە لەبەرەوەی قاچێکی نییە ئەزیەتی گەشتەوە بۆی ئەو قاچی زۆر ئازارشتی پێ نەکە. بێم بۆرە؟ ئا بڵێ بانگ تەکای وەرە بۆ ئەوێ بۆ ماڵی مامی. ئەی باشە مارو کردووە؟ ئای تەبعاً ئەرە وەڵامی براوەتەوە. ئەی بێ من بڵێم بەساقە بووم بە قوربان. قەینا قەیناکە قەیناکە پێی بڵێ بەساقەم بە قوربان بە قسەی خۆش بێنە ئەین دەستیم بۆ بگرە باشە بەساقە بم. باشە. ئەو بۆ برای خۆش. نا ئەزیەت نییە. بەساقە. ئێستا. لە بە قوربان. خوا لەگەڵ. با نووسم بەلای ئیشی خۆمەوە. بەساقە ماڵ نەکرد نەکرد توو توو. ماڵەکە بڕۆ بە قوربان. دەسوگەکەوە باشە. بە قوربانەکەم نەمزانی دە باش بۆ تو ڕاوی. ئەرە وەڵا ئەوەتا ئەوەتا ئەمە چیایە؟ ئەوەتا چۆن بینیتان ئەوەتا دەستی لە دەستی کوڕێکی بێگانایە عەتێ چاوتان لێ بوو وەختی خۆی بە منتانە و ئەتانوت ئێمە غیرەتمان قبوڵی ناکات ئێمە دڵمان پیسە بە خۆڕایی ئەو کچەتان نا بەسەر منە ئێستاش من غیرەتم قبوڵی ناکات ئەوەشم ناوێت تەلاقم ما بڕەسێ بەسێ هەرچە تەلاقە کەوتبێ. ئەی سەگە زواڵ وەڵا خۆم دەرباز کرد. هەروای لێکەین باشترە. ئەمە زیاتری لاقی بە نەخۆشی پێستەوەیە. کاکە ئێوە وەکو ناسرایەک لەناو ئاوەیەکانە. ئێستا ئەڕۆن هەرچی پیاوێک وەکو من ناوە سەری ئەسڵاح تۆزێکی پێوە بێ. ئەوەی کە سەری هەزۆر زۆر کەچەڵە تووشی ڕووتانەوەی سەر بووە یا تووشی نەخۆشی پێست بووە هەمویانمان بە قسەی خۆش یا ئەگەر هەر بە قسەی خۆش نەبوو بیانیانە بۆ ئێرە یا خۆمانین بڵێن کەچەڵەکان تەداوی سەریانەکەین. بۆ لەبەرەوەی ئەو نەخۆشی پێستە بڵاوەتەوە بۆی تەشەنە نەکا نەخۆشی پێستەکە ئەیاتە هەموو گیانیان گەر وا بڕوا هەموو گیانیشانی گرتەوە. بەڵێ بەڵێ ئەی دکتۆر گیان زەحمەت نەبێت ئەوانەی کە بە ساڵا چوون ئەوانەی کە پیرن ئەوانەش بێنین؟ خۆی ئەزانی چۆنە ئەبێ تۆزێک زمانە شیرین بێ تێڵێکیان لەگەڵا بەکار بێ تێری لە من ئەوەی هەر زۆر ناحاڵیە هەر هیچ تێناگا بڵێ مەسەلەن کابرا هیچ تێناگا نازانێت پێست بە فێڵێک بە شێوازێک بە سیاسەتی بێنن بۆ چارەسەری کەچەڵەکەی. بەڵێ باشە. باش نییە؟ بەڵێ باشە. دەبڕندی. با دوو دەستکەین بێ. خوا من چارەسەری ڕۆزی دانەتەوە تۆ کەچەڵی تۆ پێشمان وەرە بابا خوا کەچەڵ نیم باوکم کەچەڵ نیم تۆ دەموچاو دەڵێ شووتێ کۆڵەیە چوار تووشی پێوە نەچی کەچەڵ نیم ئەمە دەموچاو وایە ئاخۆ سەرت چۆن؟ وەرە بابا پەیایەکەم ئێوە عیلاقەتان چیە جارێ وەرە دەبوەستن ماڵتان ئاوا بێ بۆ خاکی خۆم تا پشتەمەنی ناو چاوە دەڵێ کەچەڵ نیم کورد سەیریشی کە کورد کەچەڵم وەڵایی ئیشتان بە ژێر جامانەکەم هەیە ئەتانەوێ جامانەکە لابەن وەرە کاکی پێوە نییە کەچەڵی تو بڕایە پێشمانکەوە. وەرە بابا کەچەڵ نیم مامتا بیگرە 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 مامتا جان وەرە بەس ئاقڵە بم تۆش پێشمانکەوە. بۆ کوێ؟ تۆش کەچەڵی وەکو ئەو وەڵا کەچەڵ نیم کاکە گیان بەس تۆزێ ئەسڵاح بکەی من کەچەڵم. تۆ کە پێوە نەماوە کەچەڵە منە ناسی من کەچەڵم. کورە ڕاستەکە بەخوا کەچەڵ نییە پشمنی پێوەیت خۆت. وەڵا کەچەڵ کەچەڵ و کەچەڵ. وەرە مامتا خوا کەچەڵی کەچەڵی بەڵا ئەسڵاحم ئەسڵاح. وەرە بابا وەرە مامتا مامتا ئەتۆ بگرە سەما بگرە وەرە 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 کاکە دەبام بیرڕاکە بوو داتی خوا. ئەزانی چییە تەداویرتی بۆ کەی نەخۆشی بڵاوەتەوە هیچی نازانێت وەرە پێشمانکەوە. ئەو هەموو تچە ئەو هەموو تچە گۆزەیان خستە سەر شانیان ئەوە بۆ کوێتر قەزاتان لە باوکم کوڕە تچان مەچن بۆ سیلکە مامڕێی وا لە فیلکە باختانەکە بە فیکە ماچانەکە عەنتیکە چۆن چۆنی سالار سالار گیان کورە هەی نەحلەتی هەستە تیوە تیوە تاکەتەکەو لێوە بە ماڵ کوا حاجی باوکم؟ کام حاجی خۆمان؟ حاجی باوکم ئەرێ لە کوێیە؟ کورە وەرە هەتیو لەگەڵ ئەمە بوو ئێستا دام سوزانە قسە بکە باش سالار ڕاتیو گەیرە لێ وەرناگرە چی بووە؟ کەچەڵ ئەگرن کەچەڵ کەچەڵ؟ کەچەڵ خۆ دەزانی باوکم کەچەڵە بە حەقی خۆی ئێستا ئەگرن وەی بەن ئێجا قەیچێکە بۆ خۆی شەتڵیەکەن کۆرە هەتی چی شەتڵەکەن ئەتۆ پێشم گەواچی بیدۆزینەوە بەسەری پێغەمبەر مامە حاجی چەتەڵە خوا وەرە ئەی ئەمە لە تەنگانەیە لەگەڵ تا بێ وەرە هەتی پێ مامە حاجی خۆمان کورە باوکم باوکم نەبەیتە دەرەوە بە حەقی قورئان قاسم چێتە دەرگاکە ئەشنۆ دەشکێنم ئەگەر مشکلەمەیە ئەمە حاجی چەتەڵە دەی سالار ڕاکە سالار وەرە هەی نەحلەتی منی منی بردەوە بە گەوەڕ باوکم چیەکا لە گەوەڕ ئەوە چ ڕەفیق حاجی خۆشە نەک لەگەڵ ئەو جوێنەکانە دانیشت بێت دەستێت وە مینە بکە دەچاو دڵ بەمە خۆشە ئای چۆن کوا باوکم؟ حاجی باوک جارەکەی وتمەوە باشە کوا مامە حاجی وتی ما یعنی چی؟ وتی لێرە نییە مامە حاجی ئەوەتە سلام عەلەیکم چۆنی؟ سلام بەخێر حەتان باشە چاکە ئەرێ ئەوە ئەلێم چۆنی کاکە چۆنی ئەوە مامە حاجی لە کوێوە هاتوون کەچەڵەگرن چۆنن کاکە چۆنی لەگەڵ تۆمان هاتووە کاکە باوکم لە کوێ مامە حاجی باوکم ئا وەڵای هەر لە ئاواییە دە وەڵای بۆمان بدۆزەرەوانێ کاکە ئێمە هاتوین کەچەڵەگرین وەڵا چوو بۆکانی بۆ ئەوەی نەچن بۆکانی ژنان چوو بۆکانی نازانم باوکم لە کوێ سالار وەڵا نازانم لە کوێ کاکە جان چی دکتۆرەکە نەوی بە قسەی خۆش و بە سیاست بیانهێنن ڕاستەکە وای خۆش پێیان وای چۆنن تۆ وەرە کاکە وەرە مامە حاجی لە کوێ ئیشی زەروریمان پێیەتی مامە حاجی وتی من ئیشی زەرووریم بەوان نییە قەرارمان ناوە کەچەڵەکان کۆ بکەینەوە پێستی سەریان بکەین بە تەپڵ ئەرە وەڵا چی چەتەڵەکان ئەرە وەڵا جا خواڵا مامە حاجی سەری ئەمە نابێ بیکەن بە دەهۆڵ ئێستا تۆ لە کوێیە مامە حاجی وەڵا مامە حاجی لێرە نییە و نازانم هەر ئێستا ئەمانەیە چکە پێستی سەریەکەین بە تەپڵ هی هەموو ئاوایە کەچەڵەکان ئەوەی کەچەڵ بێ ئاوای لێکەین ئێمە ئێجا بۆچی چی بووە کاکە ئیشمان پێی تۆ ئیشی تۆ نیە لە کوێ پێمان بڵێ وازانم ئاواوە ڕیش باشە ئێوە بۆ دوای حاجیە ئەگەڕێن حاجی چی کردووە هیچی نەکردووە خۆ ناڵێ هیچی کردووە بەس ئیشمان پێیەتی دەوەڵا وازانم ئاواوە ڕۆشتن دە ئێوە بڕۆن ئاواوە بگەڕێن با ئەمەش ئاواوە هەر ئێستا بۆ پەیا دە بڕۆ بڕۆ دەی ئاوا بیان ڕاگێرم کوڕ با بڕۆ خێرا مامە حاجی بدۆزمەوە لە کوێ سالار خوا بە قورئان نییە دەرسێکی لێ نەکسەرم نییە سالار لە مزگەوت نییە مزگەوتی چی کەی ئەوە چەند نوێژەکە خوا بیبڕێ با بڕۆ مامە حاجی گیان مامە حاجی نێمە پێشەوە. بۆسە بە مەرقای پێغەمبەر ڕاماڵم لە دەمتانە نێنە پێشەوە ها بۆسە کاکە مامە حاجی لەگەڵاکەی نهایەک دەکە بۆسە بزانە ڵێن چی ئێمە هاتوین پێستی سەری تۆمان هەیە بۆ تەپڵ بۆچی بۆ تەپڵ پێستی سەری من ئەرە وەڵا ئای قوڕ بەسەرم نێنە پێشەوە ئاخە حاجی پێغەمبەر نەیەڵم نێنە پێشەوە تۆ مامە حاجی پێستی سەری حاجی بکەن بە تەپڵ کەستان دەست نەکەوتووە من نەبێ مامە حاجی جانەوە هەلوشێنەکەی سالار گیان چۆنی چاکیش کوڕە حواڵت باشە چی بوو ئەوە کوڕە هاتوونە لە پێستی سەرت دەکەین بە تەپڵ ئێ باشە تۆ چی کردووە بە قورعان هیچم نەکردووە ئەی بۆچی وازی لێ نایەت وەڵا نازانم وەڵا حاجی چی کردووە دێتەوە سەرێکم بە ئەڵە تەپڵ دەیکەم بە تەپڵ کوڕە عەدیان چییە عەدیان چییە و کەن بە تەپڵ نێنە پێشەوە نێنە پێشەوە مامە حاجی گیان ما بڕۆین ناچۆ نێنە پێشەوە کاکە گیان ئێمە ئەیبەین ئیشمان پێتە ئەیبەین ئیستا پێی نییە حاجی جێم کورێ تا خۆم ئەزان چۆن ڕزگاریەکە سالار گیان ڕزگارم کە بە قوربانت حەق بم نەبی حەق نەبی نێنە پێشەوە نێنە پێشەوە لاچۆ لەویا نێنە پێشەوە لاچۆ لەویا سالار گیان دە بە گیان. قوربانە بم ڕزگارم گیان. سالار چی بکە سالار ئەرە وەڵا سالار چی کرد خۆ تۆ مامە حاجی کوشت ئەی باشە ئێوە نەهاتن ئەو پتەریەکەین پێستەکەیەکەین بە تەپڵ ئێ با ئێ منیش پێستەکەم تەقان بۆ ئەوەی نەیکەین بە تەپڵ بێدەنگ ئەڵێم بێدەنگ ئەو سەڵتا زانم جیقنەیە جیقنە محەممەد دەنگە دەنگ نەکەیە تخوا ئەمە حاڵە ها تخوا ئەمە وەسم گوزەرانە تخوا بەر پەڕاشەکەم لە مامۆستاکەم متەزیمترم ئەڵێ منیش وازی لێ بێنم لە میشە ئەمە تەختە سڕەکەیە باشە بە بۆ نەیبەم بۆ گوڵچین حاجەتی پێ بچووە ها شوبەر وریابن تۆ تەماشا ئەمە ناوی زۆر هارەکان نووسراوە عێراق چێە ئەی بەخە داعیشن ها بە ئاخری تا مامۆستایان شوبەر وریابن تۆمەکان ئەوسڕێن ئاخر مردوو تا هەلوشکانیە باشە مامۆستا بۆ چی هەڵەساوە؟ ئێستا خەبەری ناکەمەوە. ئیخوایە دەرکەوێ دەنگەدەنگ نەکەن، ئێستا ئێمە مەشێن مامۆستایە. باشە نینەتان کردووە؟ کردوتانە نینەتان؟ ئافەرینم مەیکەن. مامۆستا مامۆستا بێتە هەڵەساوە. دەوەرە دەرەوە کاکە، ئێ دەوەرە. ئاخ قوڕ بەسەرم. بەسەری پێخەمەرە متەفیش هاتووە. ها هەرچی ئەڵێ تەختە ڕەشەکەیە لەسەر دەموچاویان نووسیوە. ئەمە بە دەباشی تیان نووسیوە. باشە تا من چی بڵێم بۆ مامۆستایە؟ ها نازانم چی پێ بڵێم. با بۆ خەبەری کەمەوە. باش مامۆستا مامۆستا مامۆستا، وەرە با بڕۆمە ژوورەوە. دەری نایە ئەمە چی کردەوە؟ ئەمە تۆ ئاخ قوڕ بە وتەرە. مامۆستا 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 مامۆستا، هەستە مرد و مریا، هەستە. ئەوە تۆ لەکوێ؟ من دوو دەرسی ئیزافی بە تەلەبەکان کردەوە. چی بوو؟ دڵێن هەستە. ئاخر بەراوە سعاتش. کوڕە واز لە برا بێنە، لەوە گرانتر هەیە. چی بوو؟ متەفیشە متەفیش. چۆن چۆن؟ وەرە وەرە، متەفیشەکەی عاکە فریکە لە تۆ گوڕە بوو، دوو معاشەکەشی لێ بڕین. ئەی باوکم، خوا لەکوێ؟ بەڵا بەڕێکەوە ڕاکە ڕا بە فریا. ڕاکە بە قوربانێکم. ئەی باوکە ڕۆ نەبێ، ئەی ماڵی کاول بێ، تۆ بۆ باشە بۆ بەتر نەهاتی. ڕاوەستە. باشە ئاوازی بە ناو سنفەوە. کوڕە بڕۆ، مشکلە نییە، بڕۆ. مشکلە نییە، هەرچی ئەو لە شتێکی بەسیط دوو معاشی لێ بڕین. ئێستا ئەوە بوو بێنە. کوڕە ڕاکە چۆ مەیەر ئێستا کوڕەکا بەسەرم. تەلەبەکانە. والله وبالله ها ئێستا بزانە بە چاکەت و بیجامەوە هاتم، خوا ئاگای لێیە یەکسەر فەسڵ مەکات. جا خۆ مامۆستا تۆ بە چاکەت و بیجامەوە هاتی، لەوانەیە ئەم ناوە تۆ ژگە بە بێشەکەوە بێ. ورە وت بە نەکبەتی نەحلەتی، بۆ زووتر نەهاتی بە دووەمە سەعاتەیە کەسانی شتێکی وایە. جا باشە وەرە وەرە، ئەم چاکەتە دێمە بەکرێ بێ پێشەکی. کوڕە بڕۆ ئەو لاوەنات و وت بە قوتابیان جۆ بگرن. ئەگەر ئەو مفتیشە هاو چاکەت و پانتۆڵێکی لەبەرایە، هەر هەمووتان یەک بە دوای یەکە ڕاکەن و چنە دەرەوە. باشە نەڵێ پێینەوە دوای هیچتان دەرناچێنەوە. جام لێنەوە بە دەنگی بەرز بڵێن بابیا. با پێتان بڵێم کە چاکتان چاوتان پێکەوە هاتە شرووە دەرسیتان لێیە دەرزی. ها ئێوە دەزانن لە دەرزیە ترسنوانێت، خوا هەر هەمووتان ڕاکەنە دەرەوە. باشە پێتەنگ بن دیسان دانیشن. هەرچی هاو مامۆستا. ئەوە هاو هەر هاتە شرووە ڕاکەن. باشە. شۆن قوربان؟ چاکی. السلام عليكم. عليكم السلام يا اخوان. ماشي. هاتی ئەم دەرگایە نایکێشا متەفیش. يعني من حەزەکەم بزانم مامۆستا لە کاتی دەوانی ڕەسمیە بە چاکەتی بیجامەوە دەوامەکە، ئەمە چ قانونێکە؟ ئەمە چ احترامی پۆل و قوتابیە؟ مامۆستا ئەوە بڕیارمە بە هەموو ئەمرێکی خۆم، بە هەموو سەلاحەتی خۆم، ئێستا بۆ دەنووسم بۆ فەصل. وەڵا خۆم داوامەکەم ئیتر. فەصل يعني فەصل. ڕاوەتە قوربان جان، تۆ لە مەوزوعەکە تێبکەن جا فەصل بکە، تۆ لە خۆتۆ فەصل مەکەی. چۆن ئەبێ بە بیجامە و چاکەتەوە تۆ دەوامی مەکتەب بکەیت؟ جا خۆ بیجامەکەی مناڵەکەشێتی هەسەن کورتە. تۆ قوربان جان، با من بەس سەراحەتم پێ و گەێنم بزانم بۆچی من بە چاکەت و بیجامەوە دەوام هیچ بکەم. تێناگەم، چاکەت و بیجامە مەمنوعە. آخر لە خۆڕای فەصلم مەکە، تکان لێکەم. تۆ فەصل، چاکەت و بیجامە مەمنوعەتەوە. کورە آخر تۆ تێبگەم بزانم من ئەڕم چی بە قوربانێک. فەرموو تێبگەێنە بزانم چاکەت و بیجامە یعنی چی؟ تۆ جەنابی کە هاتی تەشورەوە ئێ. تەلەبەکانە نەبینی یەک بە دوای یەکە ڕۆشتە دەرەوە؟ وەرا وا بوو، بۆ ڕایان کرد؟ ئەزانی بۆ ڕایان کرد؟ بۆ؟ لەبەر ئەوەی تەلەبەی ئەم لاتەیە لە چاکەت و پانتۆڵە ترسێت. ئێ. قوربان جان، بۆیە منیش بە چاکەت و بیجامەوە دەوامەکەم. Hey! کە وعدێکی یا دەبێت لەسەر قسەی خۆی بێت، پیاو بۆیە پێڵێم پیاو کە وعدی یا ئەبێ قسەی خۆی بەرێتە سەر. من وعدی کارێکم پێیاویت ئەبێ هەر بشت دەمێ و قسەی خۆشم بەرمە سەر. ئینشەڵا تۆ هەر پیاو بی، بەڵام من شتێکی تیا ئەڵێم، شێخ کەریم دیار نییە. شێخ کەریم ئەرە وەڵای ماوەیەکە نایبینم نازانم باسی نییە ئەبێ لە کوێ بێ، لە وەڵای کوێ حەز بەکرد سەرێکمان لێ بایە. بەخوا دە با بڕێین. باسی کەی لە ماڵەوە بێت؟ بەخوا بابچین زانی وەڵا بابچین. دانێکەکەم دانەکە لە ماڵەوە بوو لە ماڵەوە لە ماڵی شۆنە بوو بابچین. زانی هەواڵێکی پرسی لە کوێیە. با بڕێین. ئاش بە قوربانێ بم باشە. خەش ئیسلاحەتم کرد بۆ خۆم. ئاچوو ئاچوو زانم قەیناکە یاوا کرد ئەو بە لوتی چاو بۆ من ناب. چەند جار هەواڵم پرسی لەو ماڵانەی خوارد کەوتی وەڵا ئەو دەی دەی هەر نەبی. ئەمەتە ئەمەتە. سلام علیکم. سلام علیکم. السلام. شێخ کەریم جان چۆنی؟ نا نا ناپرسین. لەو خوا بەس یابێ وەڵام چاوە لێیە خوا ئەمساڵ ڕزقێکی پیاوەم هەموو تووتنە. ئەمە تووتەکەی خۆتە؟ خوا بەس جابێ لە کورە ماشەڵڵا خوا ڕزقێ پیا یا ڕەبی خوا لە چای پیس بە دوور بێ. یعنی چی بێ تووتنی؟ وەخوا بێتوتنە. کورە بێتووتنیشی ماڵە ئاوا بە سەیرم هەموو فەردە تووتناوە داوت. ئێ بە قوربانی چاوم ئەتێ بێم لە بری هەمانەکە. ئێ بۆ ئەمساڵ هەبوو لە ئاوایەکە بە قەدەر تۆ تووتنی هەبێ؟ کورە کاکەی گیان من بێتوتنم یعنی بێژنم وە. دە تۆ بڵێ بێ قەزابی ماڵتم کە وێران کراوەها. وازانم پێش هاتی پێم ڕابێ. نەوەڵا نابێرە من سوزانم ها. ئەوە دوێنێ بەکر هاتوو. ئێ بەکری خۆمە ها. وەڵا شێخ کەریم وەرە ئەبووم بۆ سلێمانی ئیشی بۆ دواترەوە. خراپ نییە. ئیشەکەی چی بێ باشە؟ ئێ وەڵا بزویتەوەم بەلای عەریزە نووسیە بۆ خۆ لە تەریکیەوە دانیشە زمان دەربێنەوە ئەیش پولی لێوە یا بە عەریزەیە. جا بە قسە کرد؟ نا وەڵا بۆچی واشتی وابکەم؟ لا ئیشێکی چاکم ئەرێ وەڵا بەخوا کاکە گیان چی بکەم بێتوتنم. خوا ئەم زیانە بە منە. یاخوا دوژمنەکەشم وەکو منی بەسەر نەیە. شێخ کەریم جان وای گیانی شێخ کەریم. بێ هەر بێتونی بێتوتنی بێتوتنی. ئەرێ وەڵا بێتوتنم بێفلتەریشم. ئەڵێم بێوەژنێک هەیە لای ئاوایەکی خۆمان. ئەڵێ چی بۆ ساز کەم و ئەوە بێنی بۆ تۆ زۆر زۆر باشە و مەسلحەتی تۆی تایە بۆیە من پێ دەڵێم ها. یعنی توتنی دەرەجە یەکە. ئەوەل بە قوربانە بە نەشوێ. وەڵا ئەوەتا لە ئاوایەکی خۆمانە ئەگەر ئەڵێی ئێساسم بە 5 دقە هەموو شتێ ساز دەکەم وەیێنم. ماشەڵڵا بەژن و باڵا لەشم ساڵە. ئەمە ناوقێباری ئەمە چاوبرێ بەقە یەک بنەشێ پیاڵە ئابێ. خوا ئەشەمیلە ئارەت خوا قسەکەم خراپە وەڵاهی وەبیللاهی بەس بۆ تۆ باشە. من یەک جارم دیوە زۆر جوانە جوانەکەی لەوە نییە. یعنی بڕۆکە لە ئاوایەکەتیانی وابێ. یعنی چون پێکە؟ کورە حەقت چیە من پێڵێم. پێتە باش. هەمیشە بین دوو قسەی خێری تیا بکات. خۆم خواست بێنێکە بۆکەم خۆم. قوربانی ئەم هێناوتە. ئەم بۆشانە باشارە وەڵا مەتوانێ خواستبێنەکە هەموو شتێ ببڕێ. ئەو تووتەی کە من ئەڵێم زۆر عەسڵە کەسی وا هەر نەبۆتەوە. خوا من بە حاڵ صحبەتێکم لەگەڵاتن. یەک بۆ کزیا بە لاوچاوما بۆی کردوم بە قۆق هەفتەی لە بەرەکەی بخۆن. ئای خوا ماڵتان کە ئەول کاوەکو من تووش کرد. باشە ئەمە من حەزم لە تووتن بوو یا حەزم لە دەورەی ملاکەمە بوو. وای برا ڕۆ لاچاو. وای خوایە چی بێخرتە؟ تۆ بەخوایە. گیان بەسەر چاو. ئەها ئەوە وای لە ژێر. بەسە عایشە. عایشە. بەسەر چاو. خوا بەس دوای نەکا خوا. ئاخ باوکە ڕۆڵات ناچەوانیشم بوو بەستی تۆ. دەی لەگەڵ تۆمە. دانی ساو توت نەپێوە کە خێرا بەخوا گینا دەم لە شیر نەینەشی شەوە پێتەڵێم ها. بیبەم بۆ چوو ئەمە عایشە. ناپیاو. بیبەم بۆ چوو. دانی سە لەگەڵ تۆمە ئەڵێم ئاو بیکە بە شیشەوە ئەگەر ناشی ئاوا دەم لە شیر تێگەشتی؟ ئێجا حەزەکە ئەزانی چییە؟ بڕۆ شیشێکی کەشتم بۆ بێنە ئاوە بلووسی بۆسنم. هەر بەوە. ناپیاو تۆ کەی پیاوی؟ من وەڵا خۆ. تۆ بەشەریت خوا؟ داوەشتی یاخوا داڕسێک؟ ئاشیا تۆ بۆ ئەمە نەخرابی لەگەڵ منە کاکی چییە؟ دانی سە ئەو توتنە هەمووی پێوەکەوە پێ بڵێم هەمووی تەواوەکەی تێگەشتی؟ هەمووی پێوەکەم و لەم سەری جۆ دەریێنمەوە. ئێ؟ ئەتەوێ خۆت بکەم بەدەر جوانێ؟ خۆتە پیاوی؟ نا وەڵا. بەخوا نییە؟ ئەو توتنە هەتا ئەچمە خەوم ئیسراحەتێک دەکەم هینی نەکەی بەم تاکەنانە پشتی من دەخستمەوانێ ها. ئەو ئەچم ئیسراحەت دەکەم. بڕۆ ئیسراحەتی خۆ وەرگرە. خوا ماڵێ کاولکە سا باشە ئەمە چی بوو بتان دۆزیەوە باشە ئەمە بە دەمار بۆی بکەم بە سمت بۆی بکەم چی لێ بکەم ها دیار نەبێ خۆ حەیا مەبا بە قورئان باشە باشە ئەبێ ئەو مێردە پۆلەی چۆن ئیدارەی کردبێ چۆن بڵێ دەرمان خواردنی نەکردبێ بەخوا لەوانەیە دەرمانی جێجیا بێت ها خۆ بەخوا من بە دەرمانی مێژی دەمرم چی بکەم ئەی قورتان بەسەر وەکو ماڵی منتان کاول کرد کورە دەڕۆتی بەخوا ئەبێ خۆم بەزام چیتان لێکەم خۆ ئازانێ ئەبێ هەموو گیانتان شکێنم وەکو ئەم داوایەتان بۆ من دۆزیوەتەوە. وەڵا ئێوە بۆ خۆتان قاق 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 تێ بکەن و منیش قاپ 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 لەسەر یەکەی خۆت. ئەی مشکلەکەمان بۆ حەل نەکردی؟ کوڕە یاڕەبی ئەو مشکلەت کەتە ناو ماڵ و مناڵی ئێوە. بۆ؟ باشە ئەرێ ئەمە ئێوە چی دان بۆ من دۆزیەوە؟ ئەک ماڵێ ئاوا بێ پێغەمبەر خۆ من تۆم بە بەغیرەت دانا بۆیە بۆم دۆزیتەوە ماڵێ ئاوا بێ. بەخوا هەتا پێش ئەو بەغیرەت بووم بەخوا دەستمە کرد بە دەمی پشیلەشە ئەمە نەهار و عەسەلی. ئەی ئێستە بۆ هەندێ هاتووە؟ کوڕە کاکە ئەمە کەی ژنە خۆ هەر ئادەی بێنە ئادەی ها ئادەی بێنە پارە ڕۆژێکیان پێم وتم ئەرێ ژنەکە تۆ هەر ئەڵێی بێنە ئێ دە ڕۆژێکیش بڵێ هانێ وکاچی وەڵا لە خوا بەزیا بێ وتێ هانێ وتم چییە وەڵا ئەو قاپ قاپەم بۆ بۆرە بە پینەچی من زانی شتێک مەیاتیە یاڕەبی ماڵتان کاوە یەک وازانم بردووە. کورە بە قوربانمان بیاوە ها باوانێ بە لەو سا پیاوری. کورە وەڵاهی وەبیلاهی من بە غیرەتم دانا بۆیە وتم با بچم بۆ بە داوا نەکەین داواکەین و ببرێتەوە مەوزوعەکە. ئێستا پێم بڵێ تۆ مێردەکەی ئەناسی؟ ئەرە وەڵا برادەرم بوو خۆشەویسترین برادەرم. باشە تو ئەو فەقیرە کاروان چیش بوو؟ ئەمری خوای کردووە. تو ئەو خوایە لوقمی بۆ نەخستووە ژێر کۆپانی وڵاخەکە بۆی وا کوشتوێتی؟ نەوەڵا فەقیرە خۆی ئەمری خوای کرد بەدا هەر بە مەوزوعی ئەو ئەوەنە فەقیرە دەنگە دەنگی لەگەڵا کردی و بە هەر بە داخیەوە سەری نایەوە. تۆ تۆ قسە بکەن کاکەی. بۆ کاکە بۆ؟ تۆ قسە بکەن. بەخوا بەم ڕۆژگارە بە دوای منەوەیە. ئەوە. گوێ بگرە ئەڵێم نازانی قەبری مێردەکەی لە کوێیە؟ وەڵا ئازانم چۆن نازانم خۆ خۆم کاتی ناشتنەکەی چووم. جا قەبرێ بۆ چییە؟ وەڵا تۆ زەعیفت پێیەتی. یەعنی بچین بۆ سەر قەبرەکەی؟ وەڵا با بچین. دە فەرموو. هەستە بە قوربان. وەڵا من ئامادەم باوکی باوکم. دە هەستە. وەڵا بۆی هەڵبەست. وەرە فەرموو. وەرە وەرە. لە کوێوە؟ لێرەوە باوکم وەرە لێرەوە. کورە کورە وای لێ هاتووە فەقیرە ڕێگاکەشی لێ تێکچوو. سەرم لێ تێک. کورە لێرەوە لێرەوە. لە کوێوە؟ ئا لێرەوە ئا لێرە ئەلێوە ئەلێرەوە. ئەلێرەشەوە بڕۆمەوە؟ وەرە وەرە باوکی باوکم لە کوێوە پێشم کەوە. قوربانتان سەرم لێ تێوە. ئەزانم ئەزانم دیارە بەدەم کەوە. بەجا خۆدان لە کوێیە؟ هەزار جار ئەمە قەبرەکەیەتی بزانم بۆ چیتە دە فەرموو ئەمەیە ئەمە ئێ دە باش دە با ئێمە بڕۆین ئێ دە بڕۆ خوا ئەمە تا بزانم چی لێ بڕۆ خوا حافیزتان بێ خوا. ئەخوا عەفوو کە باشە ئەگە قوربانت بم باشە بەخوا ئەوە لە ژیانم خۆش بوو کە تۆ لە ژیانا بووی ئێستا بووە قوڕ کرا بە سەرما ئۆی باوکەرۆ چی بەکردم خوایە ئۆی ئۆی بە قوربانی ئەو قەبرە بووم ئەڵێی ئەڵێی جادی ئەو تێکەڵەیان تیا کردووی خۆی بە تاقەوە بووە بووە بە جێ وا بمکا بە قوربانی ئەو تفەنگەی ناوتر دەزانێ ئای بە تاقەو بم وای بە قوربانی تفەنگەکەو بم ئای بە قوربانی باوکەی جان باوکەی جان آمنا بالله الفاتحة. ئای باوکەی جان باوکەی جان چوزا کردن ئەرێ کاکە گیان خۆ من ئەمە ئەزانم قەبری پیاویش ئەرێ ئەرێ کاکە ئەو بۆ کورە بەسی نەگری بەسی نەگری ئەی خوای جانێ بەس جانێ بەسی نەگرتم. ئەرێ کاکە ئەتۆ چۆن گەیەنە؟ ئەمە قەبری باوکتە؟ کورە نا. ئەی دایکتە؟ کورە نا. ئەی براتە؟ کورە بە قوربانم براشم نییە. کاکە ئەمە خوشکتە؟ کورە لە بەخوا. ئەی خۆ دایکی مناڵەکانی تو نییە؟ کورە لە بەخوا چی لەیان بکەم چی لەیان بکەم؟ دە تۆ مەکە مەکە ماڵەوە بێڵێ. تو با دەستم بگرن با دەست لە خۆم بم. وەرە بابە بە خاتری خوای هاوار. ئەی ئەمە خۆشەویستە؟ ئەمە چییە بە ذاتی خوا لاوەتێتەوە؟ کورە کاکە ئیشا لەزانی چییە؟ چییە؟ ئەمە مێردی ژنەکەمە کە وەختی خۆی ئەمری خوای کردبوو. ئای کە مێردی ژنەکەتە بۆ بۆ ئەگری مردوو کورە کاکە چۆن بۆی ناگری بە قوربانی چاوچاوم چۆن بۆی ناگری؟ ئەوە گریانی بۆ چییە؟ ئاخر ئەزانی چۆنە؟ ئەگەر ئەم نەمردایە بۆیە من تووشی ئەو بەڵایە بووم. عەلی وەرە ڕۆڵە وەرە وەرە ئەمانم بۆ چاکە تۆزێکی ماوە منەتم بۆ ماڵی حاجی ئەوەشیم بۆ کوڕەکەیەنێ بۆ لاڵە پەتێکە بۆ لاڵە پەتەکە ئەرە وەڵا بە تەماش نی بۆ برەنجا منەتم بۆ مەسەلەی مارە بڕینوشتیەوە بە تەکلیفی لێ کردم بۆی بەبڕین نەخێر خۆی نایە وەکیلێکی گرتووە کەڵکی ئەوەی نییە خۆی حازر بێت لاڵە پەتە بە عەمەل نایە خەڵک ببینە ئەم جارە کەس بانگ ناکەین بە بێدەنگ ئەچین مارەیە بڕین و ئەیبڕینەوە وەڵا ئیتر نازانم شارەکەی وەک قابیلە بانگمان نەکا و کاتەکە با منیش دەمەی دوایی طبعا پێ دەڵێن ئەوە ئاگا لەو جاران لێ جوان ڕیزێکە بە قوربان ئەی دوایی ئیتر دوایی نییە چووم وەڵا چووم ئاوا بەسەر جادەکان ئیتر شار هەر زۆر خۆش بوو وەڵا چووم وتم جۆلانێکم بینی وتم خاڵە زەحمە نەبێ من کوێ وتی سەوڵەکە وەڵا منیش زوو زۆر تینم بوو وتم دەبایی جارێ سەوڵم بەرێ وەڵا یەکێک کێشا بە دەمە حەقم مردوو مرێ وتی ئەمە ئەمە جادەکەیە پێ پێڵێن سەوڵەکە خۆ سەوڵ و شتی تیا نافرۆشرێ ئینجا دوای ئەوە ئیتر چووم وتم بزانم ئەم مەسەلەی زمان و شتەم چی لێ هاتووە ئەمانە مە ماعیدەشم ئێشێ کرد چووم وتم دکتۆر گیان ئیتر ئەوە حاڵ و مەسەلەیە وەڵا دکتۆریش وتی ئیتر بەعزێ قسەی بۆ کردم وتم ئەی باشە دکتۆر چی بخۆم چی نەخۆم وتی وەڵا هەموو شتێ بخۆ بەس پارەکەی من مەخۆ وەی ئەمە دکتۆرەکە فاتا تۆ لەوە گەڕێ با بینەوە سەر مەوزوعی ژنەکەو حسين گیان حسين گیان بە قوربانت بوو بۆتە من باسی ئەو شتانەکەی نییە دڵم ئاوا ئەکرێتەوە وای فەتا پێنجشەممە بۆ دەگوێزێتەوە باوکم بەڵام خۆتی نەبردووە نەڵێی وەکو بەیانی بڵێی خۆم نەمبینیوە خۆم نەمبینیوە ئەی با باسی چۆن ئەبێ من من ژنم بۆ بێن و خۆم خۆم نەبینم کورە مردوو مرێ تۆ ڕووی مەجلیسێ نییە بۆ شۆ بەرنە مەجلیسەوە کاکە بۆ ئەوەی کەس نەوبینێ وەکیلێکیشیان بردووی خۆم چووم خۆم ئەچم مارەیەکەم تێگەی خۆم مارەیەکەم و پێشەوە بۆ دیگوێزنەوە. کورە بابا شتی وا چۆن ئەبێ ئەمە ئەمە هەر هەر نابێ. ئەبێ کاکە. کاکە نا یەعنی هەر نابێ لە سوچەکەوە. تۆ نابێ ژن بێنی. با. ئێ تەواوی لا. وەڵا من قبوڵی ناکەم. بۆ وەی بۆ وەی وەی دا باوە. ئەی جان ئەی پێشەنگدار باو وەرە وەی زەقنەموون تۆ تۆ یەک جار بڵێ گیانی باو ئەوە چییە ئەو باوە باوە لە چییە؟ ئەمە ئیشە تۆ کردووتە بۆ توی توی ژن هێنا بم خۆم نەمبینیوە بڕوانە بڕوانە سەیری ئەو دەمە ئەوە بیکەمە ناوی ئەو دەمەیە ها من ژنم بۆ هێناوی بۆم هێناوی بایەستی پێ بڕم وەڵڵاهی وەبیللاهی هەتا ئەو ڕۆژەی بووگیەتە ماڵی من نایەڵم چاو بە چاوی بکەوێ بۆ بە هیچ شێوەیەک تۆ ناچی. وەی بوومەتە لاڵە پەتا. واو وەرە وەی جان. وەڵا کە تا تا ئەو شنە نەبینم نایەنم. بەخوا بەخوا چاوو پێ ناکەوێ هەتا بۆ دێمە ماڵێ. واو وەرە وەی پێسندان. باشە هەتیو تۆ پێ بڵێ تۆ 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 ئەمەی ئەولا من من باوە تۆ فێری ئەم درۆیانە چی بوو یەکی کورە خوا درۆم کردووە باوە درۆ نەکردووە نە بە قورعان درۆم نەکردووە هەر چی کردووە خوا درۆم کردووە درۆ نەکردووە خوا بڵێم چی لێ بکە عەیب ناکەی داوە سێ خوا درۆم لەگەڵا کردووی نەوەڵا نەو کردووە تۆ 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 لە تەمەنی منا بووی درۆ کردووە تۆ لە تەمەنی منا درۆ کردووە دە ئەی لە تەمەنی سێ ساڵیا فێری درۆ بووی تۆ کێ تۆ وەرە باوکە بە ڕێکی سپیەوە چۆن درۆ ئەکەی ئەی تۆ ئەڵێی لە تەمەنی تۆیا درۆم نەکردووە تۆ تۆ واز لە سەرۆ بێنن باو وەرە وەی جان وەرە تخوا بە من هەر لە دەرجێکە ئەو ئەو کچە پێ بشانە باوکە باوە تۆ سڵاواتی لێ بە ئێستا تۆ مردمرێ ناتەوێ کراس سوورێ لە حەوشەکەتا بێت و بڕوا با ئێ دە تەواو کورە کاکە ئەخۆ من نییە من بەس بیبینم ئیتر ئەزانم چۆنە ئەوەنە عاقڵیشم ها باو وەرە وەی جان مێشی نێر و مێر جیاکەمەوە با یەک شت پێ بڵێ ئەزانی چۆن جیاکەمەوە تۆ جیاکەیتەوە مێشە مێینەکان ئەچن بۆ خۆیان ئەنیسێنن بە ئاوێنەوە مێشە نێرەکانی ئەچن بۆ بۆ ئیشکردن بڕوانە زۆر زیرەکم تۆ سەیری ئەم دەمە کە فف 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 کوڕی خۆم ژنم بۆ هێناوی بە هیچ شێوەیەک تۆ ناچی بۆ لای ئەو ئافرەتە هەتا ئەو ڕۆژەی بۆ دەگوازمەوە بە هیچ شێوەیەک نایەڵم چاوو پێی بکەوێ باشە ئەمە چۆن ئەبێ ژن بێنی نەیبینی وەی ئێستا با نەیبینی ئەمە تیوە ئەمە تیوە ئەوە حاڵی نابێ با بڕۆین با بڕۆین وەی فەتە لاڵە فەتە خواستانم کە بەخوا ئەسەمیلا زۆر خواست. بەسە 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 بەسە. واو گیان گیان لێم لێتە چاوە یا عالیەتێ بە قوربانی بم. ماڵە. وا ڕەبی پیرۆزی بێ. بە قوربانی تۆ بم. کاکە پارەی دەوڵی زڕناکەم بۆ بەو خەڵکەکەش بەرەوە ماڵی خۆی ئیساعەتیان پێ حاجی بکە. گیان پارەی دەوڵ زڕنامە هەموو کەسەوە بووە هەموو کەسێ نانی خواردەوە باشنەوە ماڵی خۆیان بە لە قوربان. خەڵکی ئاوایی زۆر خواستانەکەم زۆر مەمنونتانم. ئەسەمیلا خوا لە عەسری دراوسێتیتان چەند نەکا. باوتان بێڵە بۆ من. دەبڕۆنەوە ماڵی خۆتان و خوا حافیزتان بێ. دەی باوتان بە قوربانتان بم. دەی ئەسەمیلا ژنەکان قابیلی خۆتە. ئارە بەڵێ وەی زاد. باوکی باوکم ئەمە ڕاستە باو. تەریقی مەکەرە باوکم. زاوام احترام بگرە. دای باشە چی دەوێت؟ باشە باو. وەرە وەی زاد. هەر یەک جار خوا سەفێلا با ببینم. لای مەبەی ئامان کوڕی خۆم لای مەبە. بەخوا یەک یەکەم بۆ هێناوی قابل بەخۆت. جمە معقولە دەم و چای نەبینم. نابێ ببینی کوڕی خۆم جارێ نابێ ببینی تا چینە ژوورەوە. ببینێ نابێ باوکی ناگات. یعنی لە ژوورەوە سەری دەم و چای کەم. تۆ جارێ ڕاوەستە بە قوربان کە چوینە ژوورە ئەو تەختیەکی بیەکەی. ئەی ناکە بۆ نابم. نا نا نەکەی کوڕی خۆم نەکەی. کوڕە قابیل بەخۆتە بەخوا ئەمە نەزوانە ئەمە نەزوانە خوا قابیلی تۆیە. وای سا بە قوربانم. دەستنێکم بۆ هێناوی هەر گاڵتەی ئینشەڵڵا کەم بە دوای. پێت وەرن دای بەدوامە وەرن وەرن وەرن. بەخوا ژنێکم بۆ هێناوی ئەسەمی لا قابیلی خۆتە. کەتە جیانی خۆت. گیانی باو. دە دانیش دانیش. دانیشە دانیشە. خۆی کە کاتی تۆ تو خۆی یشی بە تۆ دەبینم. جارێ ڕاوەتە بە قوربانێ بم. ژنێکم بۆ هێناوی گاڵتەی تێ ناکرێ ماڵەکەمە حەسێنێتەوە. ئای مەسرەفم بۆ کردووی ئای پارەم تیا سەرف کرد ئای پارەم تیا سەرف کرد. دەست خۆش ئەدی نیشان بەتخوا. لا تۆ کوڕی خۆم دەموچاوی هەڵمێرەوە. من ئەڵەم ژنێکم بۆ هێناوی قابیلی خۆتە لە مستەوای خۆتایە. دە دوا دوا ئەوە ئەوینە بۆ بەرەوە هەر سەریەک یەکەم. کوڕی خۆم هەڵی مێرەوە بەخوا بەخوا ئەمە نەتوانێ ئەدی نەبێتەوە. وا وای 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 چییەوە چییە چییە؟ جوانەڵا چییە چییە؟ بە قوربانم. وەرە سەری ئەو دەمەن و قوڵای کەکە جوانە. ئەوە چیە بۆ خاتی خوا چیە بۆ منێنەوە؟ بۆ چیەتی هاکە جوانە؟ چیەتی؟ باشە واو وەرە وەی ژان. من ئەوام ژنە نێناو چۆن لە ڕوونێ پیشانی کەس و کار بیبەم خەز بیبەم چۆن لە ڕوونێ؟ بۆ لە ڕوونە بۆ؟ والله من ئەزمن هەر لە ڕوون نایب پیشانی کەسی بەم. باشە ئەگەر تۆ من تاوێت خۆم پیشانی کەسوکاری نایم. چی چی؟ ئەگەر تۆ منێ بێ خۆم پیشانی کەسوکاری نایم. ئەی بەساقڵ بم خۆ پیشانی هەموو کەسێ بە بەس خۆ پیشانی من بێ. پارەم نییە پەلەی جوانی. داکی. بۆڵێنی برا. وزبا بۆنی بۆنی کەشک و مەستەکە و چاوی پیاو ژێرەکە. بەس نەبوو سکول لەو ڕێگەیە بەرپڵام کرد تر بۆچی داگە بم بەردان چییە شتێکی خۆتەوە. جوانی دەخۆشە جوانی ئەڵا ئەوە چییە؟ ئەو بۆ نەخۆشە ناوی چییە؟ بەخوا ناوی زۆر خۆشە. سەبیعەش ئەمری نەمێنێ بۆنی مێخەکە و سمڵی لێ سمڵ. بەخوا وابزانم لەندەنە بەتاقەوە بم پێم بڵێ ئینوانەکەی ئەدرێسەکەی لەکوێ بام بۆ بیکڕم لەو بۆ نەخۆشە. ها تەکیدم بۆنی هینا پیرۆز پیرۆز من تۆ جوان دانیشە ناو گەڵەسان کردێتەوە. دە تۆ پێم بڵێ وای برارۆ لەو بۆنەکە خۆشە. ئەوە لە ڕێگا وەعدم کردووە وتم هەر شتێکی جوان بینم سەرچێ گوڕی هێنێ. هەی بیا قەڵغەشیم ئەوە سەریکە نەکەن سەرکە گوڕی چی؟ لێ دەباش وەڵا خۆ ڕاست دەکەی بەنجێکم خوارد نارێکی تیا بوو. بە تۆ واز لەوانە بێن ها؟ سەیر مەکە. ئەوە تۆڵی بە حەیاتی سواری سەیارە نەبوو. سەیر مەکە سمەسار. عەیبە ئەوە ئافرەتە عەیبە. عەیبە عەیبە نییە من حەزم حەزم لە ژنە. بەس کە ویسەڵا بیگرێ. ئوسوڵتان هەبێ تۆزە جوان دانیشتن لە سەیارەیان ناو گەڵەتان نەکەنەوانێ. تۆ گوێ بگرە ئەڵیام توخوا عینوانێک و ئەدرێسیشی ئەو بۆنەم بەرە دڵم تەقیبن یا دەتیان بڵێ بۆ نەچی ئەوە چی دەتوە هەر بزانم لە کوێ کڕیوتە منیش لێی کڕم. خوشکە عازیز مەبە دوور نییە ئەمە بەخۆتەوە ناتەوە. وەی مەعیدەم بەس تەسەڕوفی وایە لە پاسە مام حاجی یا لەلای ئافرەتەوە دانیشن یا ناو گەڵتان نەکەنەوە درێس بە داوەشینە بۆ ئێوە. هەموو پیاوێک دە تۆ پێم بڵێ واز لەو قسانە بێنە قسەی لەگەڵا مەکە زۆر چاوی زۆر بەلە دە پێم بڵێ دە عینوانێکی ئەو بۆنەم پێ بڵێ تخوا دڵم تەقیبن دە پێم بڵێ ها وەی مەعیدەم باوکە ڕۆ وەی مەعیدەم باسە چی کردووە ئەو بۆ چی لاتوە ها لەو بۆنەوە چییە؟ ئەی پێم ناڵێی تۆ بۆنە لە کوێ بوو عینوانەکەی نایتێ؟ وەڵا بەسەر ئەو چاوە من وەکو تۆ بەخیل نیم وەکو تۆ حەسوود نیم ئەوە تووری کەلارە و دەستیشی بە دینارێکە. بەخێر بێی مامە حاجی گیان. یاخوا بەخێری. ئەڵێم توخوا زوو وەرە بۆ ماڵمان باشە؟ باشە بەخێر بی. ئێ بەخێر بی. بە تاقەو بووم. بەخێر بی. وەرکوتنی لێیە. ئەی. ئەوە چیتە؟ ئەوە جگەرە دەخۆم. ئەڵێ تەسڵەتی جگەرەی. با جگەرە جگەرە دەخۆم. بەخێر بێ یاخوا چەند چاوی چالاک. تۆ ناوی خەڵکەی تووتنی. ئاخر. ئەی. یاخوا بەخێر بێی. یاخوا تۆ بەخێری. یادا بەخێر بێی. بەخێر بێ یاخوا. من ئەڕۆم ئاگا لەم ناوە بێ باشە. وەڵا زوو زوو بێرەوە. سالار کاکی. سالار ئا. ئەمە چیە نەحلەتی ئا ئەم پاقلەیە ناوتە خوارەوە بێرەیە. چۆنی؟ کورە باش نیم. ئەی مامە حاجی چۆنە؟ باشە گوێ بگرە ئەوە بۆ کوێ چی بەم بەیانی زووە؟ وەڵا ئەچم بەناو ئاواییا گەڕێم بەشێکم تشتی حەزم لێ بکا. بۆ تۆش تش حەزی لێ ئەکا؟ ئەرەوەڵا حەزم لە خوشکەکەی پشتیوانە. گوێ بگرە ئیمڕۆ فاتەی خوشکیشم یەتەوە. ئێ فاتەی خوشکێ؟ ئیتر گوێ بگرە سالار. ئێ. خەمم لێ هاتووە و دەمێکە نەمبینیوە ئەمەوێ ماچی کەم بەڵام غەلامەتمە. ئینجا من ماچیەکەم لە جیاتی تۆ قەیسیەکە. کورە عەتیو نەحلەتی تۆ چۆن ماچیەکەی؟ ئەی دەخوا وتێ. پێ با پێ بڵێم. باشە دوێنێ لە دوکانی کاک ڕەسوڵ ئەوە چی بووە داوای چی کردووە فەتەنەیەکە ناوەت؟ وەڵا خەریک بوو دوو خوێن بڕژن بەیەکەوە. ئاخر سەبەب؟ وەڵا ئەڵێم پێم وتم ڕەسوڵ چارجێکی چارجم بۆ بێنە. ئێ؟ کەچی ئەڵێ چی چارجمان نییە هێو هێو چارجمان نییە هێو. بۆ؟ وەڵا وتم ئێ گەرمم بۆ بێنە. وەڵا گەرم ناخورێ کەوتم تۆ بۆم بێنە بەس یەک پیاڵای خۆمەوە. سالار ئا. باوکم هەستاوە باوکم؟ باوکێ؟ ئا. بەخوا نازانم لەو دیو باوکم خەوتووم. ئەی تەبەتەن مەکەن مێشکی سەری بردم خستمە خوارەوە. ئەوە تەواو هاو مامە حاجی هاو. سالار. مامە حاجی گیان چۆنی؟ چۆنی سالار گیان کاکی ئەحواڵت باشە؟ مامە حاجی مامە حاجی. بەڵێ فەرموو. ئەڵێم بیکە بە خاتری ئەو خوایە ژنێکم بۆ بێنە. بەسەر چاو. ئەلێم. بۆ منی بێنە درۆکە. وەڵا خوا بە قسە دەکەم. ئەزانی چی؟ حەزم لە خوشکەکەی پشتیوانە. وەڵا بە قسە دەکەم بۆ دێنم. پشتیوان؟ بەسەر چاو. دێ دە باشە دەی. پشتیوان بۆ ئەو بێنە خوشک. وەڵا بە قسەی تۆش دەکەم. ئەزانی چیە؟ من ئەچم بە نا ئاوایی ئاگەڕێم. مامە حاجی گیان. چیەکەی چیەکەی؟ بە نا ئاوایی ئاگەڕێم. کورە بە ناو ئاوایی چیا گەڕی سالار قوڕ بە سەرم خۆ نازانی دوژمنایەتیمان هەیە؟ دوژمنایەتی چیە؟ خۆ دەزانی مشکە کاکۆ و خۆشم ناکەم و نەترسا ماڵت ئاوا بێ سالار. ئینجا خۆ بەیانیان بەم بەیانی زوو دوژمنەکان نایەتە سەرمان. کورە تۆ ئەتەوێ سالار خوێنێ بڕیشیت و دیسان یەکی کەمان لێ بکوژرێتەوە خۆ دەزانی وەزعمان چۆنە بە قوربانت بم. مامە حاجی. فەرموو. مامە حاجی گیان. گیان. خۆت باش ئەزانی دوژمن بەیانیان نایەتە سەرمان بەیانیان بەس سەروپێ و قەیماغەیە. بۆ مرد و مرێ بەیانیان جومعە و خەمیسە دابەزن. دە وەڵا وایە ئیتر من ئەڕۆمە تۆ دەرەوە. سەیری ئەم تۆزە قژەی کاڵی پاقلەی هێناویەتە خوارەوە کورە تۆزە عەقڵێ هەبێ بە قوربانت بم. وای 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 وای. چیەوە؟ چیە؟ وای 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 وای. چیە؟ وەلای با. چیەوە؟ ئەو هەموو چتە جوانە. ئەی بە تاقەتان بم. کورە حەیا مەبە لە ئاوایەکە حەیا مەبە. مامە حاجز بە تاقەتان بێ خۆی و ماڵ و مناڵەکەی. وەڵا خۆ بە قسە دەکەم. ژنم بۆ یەنی؟ بەسەر چاو. وەڵا. وەڵا. بڵێ بەخوا. بەخوا. بە قسە نەکەی؟ ئارە وەڵا. دە با بڕۆین دێی. تۆ مەیە مامە حاجی. من نەیەم؟ دەبڕۆ خۆ بڕە بەتاکە لە خۆ دە سالار. وەرە باسینە ژوورەوە. ڕەزا بە ناوی خوا ئەمە تووشی بەزمێکمانەکە. تۆ خەیت برازەیەکی بۆ بکەم لەو نزیکانیشتە باشە. بەخوا بەیانیا خۆشە نێبازی ئەگەر یارەکە و لێ ببێ ڕاز. ئەمە چێیە ئەم ئەم لۆزەنگە لە خەوتووە لەویا. باشە خۆی ماڵی نییە حاڵی نییە. ها؟ بەسەری پێغەمبەر کوژراوە. ئۆی بە ساقەی ئەو دەموچاوەو بم. ئۆی دایک و خەجاڵەت بێ. مامە حاجی گیان، مامە حاجی گیان، مامە حاجی. یادیم دەنگە دەنگەی سالار. کورە وەرە قەوماوە مامە حاجی گیان. سالار. کورە زەلامێکیان کوشتووە لەبەر دەمی ماڵی ئێمە. ئای قوڕ بەسەرم ئەمە چی بووە سالار؟ وەڵا کوشتوویان. وا ئاگای لێیە هەبێت و نەبێت. مامە حاجی بۆگەنی کردووە. سالار ئەمە کێ کوشتوێتی؟ وەڵا نازانم کێ وەی کوشتوێتی. ڕۆڵە ڕۆ. وا ئاگای لێیە هەبێت و نەبێت. ئەمە دوژمنەکانم کوشتویانە ویستیانە دوژمنایەتی کەم بۆ دروست کەن. تۆ بڵێ مامە حاجی. ئەرە بە مەرقەی دەنگ بەرز بکە با کەس نەیبینە سالار دایک خۆش. دایک خۆش. باشە ئەمە لە کوێ جێ ئەبێتەوە بۆ خاتری خوا؟ سالار ئەمە بە چی وایە؟ بەخوا نازانم مامە حاجی گیان. من ویستم بڕۆم بۆ نێبازی نەمزانی تووشی ئەم مشکیلەیە. بەخوا دوژمنایەتی. باوکە وەڵڵاهی گوێ بگرە ئەمە یانەوێت دوژمنایەتی ترمان بۆ بنێنەوە. با بڕۆین خێرا بە پەلە چانێکی بۆڕکەنین و بیشارینەوە. وەڵا خۆ بە قسە دەکەم. با ببێنە حەوشەی خۆشمان ها ئەگینا تووشە بین وەمە لێرا بکوژ دوایی تووشی دوو دوژمنایەتی. بەسەر چا؟ مامە حاجی گیان. ئێوە بڕۆن بیسارنەوە من تا دوو فەرارۆ مەوعیدم هەیە. ئەمە کاتی مەوعیدە؟ یەستی سەرێ بە نەحلەت بێ. جارێ ئێمە هاکوژەوە مە لەبەردەم. شەهید دراوە فەقیر. باشە مامە حاجی حەق و نەبێ حەق و نەبێ. حەقم نابێ. ئەیسارینەوە. سالار گیان هەستە خێرا با بڕۆین لە حەوشەکەی خۆمانە ساڵێکی بۆکەن و تێی فڕێن و گڵەکەی بنێینەوە. ئێتە با تەکبیرێک تا بۆ. دەی. گوێ بگرە. ئەزانی جوانە. بە قوربانتان من دەی هەتا کەس دیار نییە. ئەمان. مامە حاجی. چۆن تووشم خوایە. مامە حاجی. قۆت بەڵقوڕ ئیشەکە و کە ئەلیەم. ئەلیەسی سەرێ بە نەحلە دیاوە. ئەلیەم باشە بیخەینە ئەم چاڵەوە. تۆزێ پەینی تێکەین گەورە نابێ ئەم پیاوە. بۆ نەماڵم ناستووە یان تەنازایە. وازی لێ بەنە باشە سالار بەڵێ. سالار گیان. گیان. خۆت دەزانی من چەند ساڵە تۆ خزمەتەکەم و بەخێوتەکەم. یا، یا. سالار کار لێکەم و ڕزار لێکەم سالار. ئەم نهێنیە لای کەس بانس نەکەی سالار. حەق و نەبێ، حەق و نەچی لای نەبێ. خەڵک باسی کەی بڵێ لە حەوشەکەیان ناستوومانە. حەق و نەبێ چۆنی باسەکە؟ ئەمان سالار نەکەی. سالار. دەستم دانێنەی بێ سالار. دەی بە قوربان تا بم دەی. یا ئەڵڵا. دەی بینێ. دەی، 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 ئاوە سالار. ئەمرە گۆڕ بە گۆڕ. سالار من بەس خەمی تۆمە. دەی کڵەکەی پیا. بە قوربان تا بم سالار گیان. ئەمان هەتا کەس دیار نییە. خۆ لە ئەم دراوسیانەی ئێمە بنم لە قسەیانە ئاواکەن. بۆ یەک لە تڕتڕی هەموو ماڵێک بزانن. عەزیەتی سێیەم بە ساقەو بە. دەی عەزیەت نییە قەیناخە دەی. دەی جوان بشتۆ، بی مامە حاجی. مامە حاجی جی. ها. ئەلێ من ئەڕۆم. کوڕ بۆ کێ ڕێئیس کە بینێرەوە؟ کوڕە ئیسم کردووە قەیناعەتم چوار پیا و مەلایە سێ خوای بێ تەڵقینی دابوو. خوا باوکی باوکم. کوڕە من لە حەوشەکەی خۆمان ناسوومە تۆ مەلای چی و تەڵقینی چی و کاتێ کەشف ناکەی. ئەسەوێ کەشف ناکەی خەڵکەکەم پێ خۆش بێ. بەخوا کەفسی ناکەم، کەفسی ناکەم. کوڕ ئەو دەمە داخە کەشف مەکەی لە ئاوە. وتمان. وەڵای باسیەکە مادەم لێ دام دێ. هەو، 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 خەڵکی لە. کوڕە باسارم. ئای کوڕە باسارم. ئای کوڕە باسارم. سالار چی پێکرد؟ یا، یا، خەڵکی نا، یا، مامە حاجی. سالار. سالار. مامە حاجی ئەم ساڵە چێتەوە بۆ حەج. ئاو، ئاو، با دڵمە، با دڵمە، وەڵا خۆ نیازم هەیە بچم بۆ حەج. هەستە سالار گیان، با بڕۆی. هەستە با بڕۆ ژووری، هەستە. با بڕۆی بی. هەتا کەسی نەزانیوە. با حافیزو بێ. کوڕە خۆ حافیزە لە تێگەی پێستی سەرت بە نەحلەت بێ. بەخێر بێ یاخوا. جوانی؟ تاکی؟ دەچیای. ئەرێ بۆ ئەو قەڵەباخیتان کردووە؟ تا وەسیان نیست؟ دەستتان خواتەوە. لە ساڵان و جاران پیاوێکی گوت مامە حاجی هەموو کۆبوونەوە. چی، چی، چی؟ لە ساڵان و جاران مامە حاجی پیاوێکی لە حەوشەکەیان ساردەوە کردان بە هەرا. تا وەسیان یاخوا. یعنی ئێمە ئەم هەموو وەساین بۆ ئەوەی بزانین مارف کێ کوشتێتی لە ماڵ ئێوە، ئێوە کوشتوتانە. هەر وەڵا مامە حاجی لە حەوشەکەیان ساردیەوە. یعنی لە ماڵەوە ئێمەتەکەسی ئەرواڵا لەوێ فەلەمەکە بۆ پیاوێن بووە تۆ ماسەن توانی خۆ مامە حاجی پیاوی نەساردوەتەوە لە حەوسەکەی ئێمەیە چاو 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 بزانە چاویان بڕۆتە ماڵی مامە حاجی لێستان خواتەوە عەیبە سارە خەمی ئەوەمە هەموو ئاوایەکەم لێ تێبگەیەنی ئای قۆڕە باسارم ئەوە چییە؟ هەستا ئەوە چیەتی لێرە؟ چی بووە؟ هەستا بزان سالار چی ناوەتەوە؟ چی ناوەتەوە؟ هەموو ئاوایی لێ تێگەیانین کە ئێمە کابرامان لە حەوشەکە ساردۆتەوە. خوا بەخوا هەموو خەڵکی لێ تێگەیانین ئێستا ئێنە سەرمان حەیامانە چێ ها ئەوە تووشی دوو دوژمنایەتی بین. وەڵا خۆ بە قسە دەکەم. چیم بە قساکەی؟ ئەی تۆ ناڵێی تووشی دوژمنایەتیە بین؟ ئێستا چی بکەین؟ چی بکەین؟ بچم وەڵا خۆ باوکە ئەڵێم با بچین یەکێک لە بزنەکان بێنین و بیخەینە زگاکەی. ئەکە بە قوربانی ئەو دەمەت بم. باشە. ڕاکە یەکێ لە بزنە ساغارەکان بێنە و بێنە بۆ ئێرە و با بیخەینە شوێنی ئەو کوژاوەکە. چم بێنم؟ کوژاوەکە دەرێنینەوە خەینە شوێنەکەی هەتیاتی دەڵێن ئەو بزنە کوژاوە ماڵە داوە. باشە. ڕاکە بە قوربانت بم. ئەی لە سالارە دەم دڕاو چی پێکردم سالار؟ ئەی خوا شوکرم بە بەسێ هەموو ئاوایەکە هێناوەتە سەیرم. ئەزەکەی وەرم پیاوتانەیەم. ئەی قۆڕە بەسەرم سالار بە مەرقەی پێغەمبەر دەبێ پشتت بشکێنم. ها هەست وەرە وەرە وەی وەی قوربانت بم. بڕۆ دەکێشم کەوە. بڕۆ سالارە دوا بڕاو سفلی لێکت بەسەر هێنا. ئەم بۆن مردووەی. باوکە. وا تەلیفۆن بۆنی کردووە. ئاسی بووە. زەلامەکەم بر لە چەمەکە فڕێمە. عەقە دەستەکەت خۆش. لە دۆڵەکە فڕێمەوە. دەخێرا ئەی شتێکە دی. بەسەر چاو. وەڵا خۆ بە قسە دەکەم. وەرە دی خێرا با بیخێنەیەوە. ئەم بزنە ساغارە نەبێ. ئەم بیخەیمان بۆ تێبەشێکە بە مەرقەی پێغەمبەر تووش دەبین. دەی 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 پیا. بەتوڵێ. وەرە بەتوڵێ. وەرە پێ بەشەرەف بەشەرەف نییە لە شوێنی ئاوە پاوە دەخەمەوە. ئەگەر دوورم کردم کوردن. حەقو نەبێ حەقو نەبێ. ئەو برایم نەگوت چی ئەڵێی بڵێ. ئێتا وەرە ئەمە تایتر خۆت ئەڕنی خۆت ئەکوژی ئەمە مێردەکەتە منیش یارمەتی دێم. ئۆی پیاوەکە ئۆی پیاوەکە ئۆی پیاوەکە. هاتە سەر دلاسە حاجیمان پێ پیشان بدەی. باشە تۆ چۆن دەستان تێ چۆن زەلامەتە ناو ساردۆ لێرە خوا مام حاجی. ئەمەکە خەریکە ئەمەیان قەرەباڵغی بۆ من ناوەتەوە. ئەمەتە ئەمەتە ئەمە خۆیەتی ئەمەتە. چی ئەمەتە چی؟ وەڵا مامە حاجی گیان ئەزانی چی بوو؟ ئەم ژنەم بینی زۆر داما بوو ئەگریا بۆ پیاوەکەی. منیش دەزانم دایکم بەسەری هاتووە بێپیاوی زۆر ناخۆش. ئێستا تۆ چت وتووە؟ هاتۆ دواوە. مامە حاجی چۆن دەستان تێ چۆن پیاوەتان ناوە کوشتا؟ بە مەرقەی پێغەمبەر ئاگام لە هیچ وا ئەزانن ئاوا لێتان خۆش نە بە قورئان ئاگام لە هیچ شتێکی نییە. چ بووە سالار چ بووە؟ ئێوە دەستان لێرە لێرە ساردێنێتەوە؟ سالار چمان ساردۆتەوە؟ وەڵا ئەمە سەریەتی حەزەکە ئێستا نییە خاکە نازێکی زێنم بۆ ئەوی باوەڕکە. ئابڕەکە نەزێنە سالار. چمان ساردۆتەوە؟ بەخوا هیچ تێ نەبووە. خۆتان سەخڵەت ناکەن هیچ تێ نەبووە. ئەخە گوناح عەبا دانەنیسی ئەمە. وا ئەزانی خۆ سەر کەسم ناکە حاجی. کورە بەخوا هیچ تێ نەبووە خۆت وەرکمێڵێ بەقە منە بێ حاجی. بەخوایە حاجی لە شوێنی ئاو کورە پاڵو دەخەماوە. بۆچی چییە؟ لە وازانی ئەو بێکەسە؟ دەفەرموو باوکی. حاجی گیان. گیان. خۆ من سڕی ماڵەکەم کەسم نەکردووە. ئای چت کردووە؟ ئاخر خۆ ئەمە نابێ لەم حەوسەیە بێ بۆ گەنەکە تووشی نەخۆشیە بی. لا تۆ ئەمە سەریەتی. لا سالار. دەی وی ئەوە چییە؟ چێ سالار جوان گوڵەکەی لا بە باتڵنیا بنەوە دەی. ئەرێ برازن بەڵێ زەحمە نەبێ پرسیارێ. فەرموو. ئەرێ ئەلەم ئەو مێردەی تۆ ساخی هەبوو؟ نەوەڵڵا. سوور بوو؟ نەوەڵڵا. چوار قاچی هەبوو؟ نەوەڵڵا. دەبەر خوایە داوای لێبوردنتان لێکەم ئەوەی ئێمە ساخارە. یعنی خۆ من ناڵە کار دەکات. ئەرێ حەمە کاکە تۆ بۆ ناڕێی تۆ دایکی بێتەوە ئیشەم بە قوربان. بۆ نەڕێ دوازدە نیوە. دەبڕۆ. وەڵا ناڕێ ماڵ کاک ڕەمەزانیش دەرجیان پێ کردووە بەو خوایە نیە هەڵی ئەواتن. کورە کاکە گیان ئەمە ڕسق نییە ڕووی کردووەتە من بەخوا. بە قوربانێ بم. بە ساقی ئەو باڵایە بم. یەکاو گیان. واو. ئەرە وەڵا نێمە. بەری تۆ. سلام علیکم. یا خوا بەخێرنی بەملی شکاو. خوا ئەمە ڕاستە. فەرموو. ئەو چییە؟ وەڵا هیچ چی بووە. ئەرە کاکە بۆ حەیای ئەمە ئەمە بردووە بۆ خاتری خوا. ئەرە حەز بۆ پێغەمبەر. بۆ ئەو کاتە چی بکردووە؟ ئێ ئەمە ڕاستە. ئەزانی چی ڕەحا؟ گیانی وام لە هاتوو دوکانەکەم بۆربرینی بخەمە ژێر بیرمە ئەو سەر. ئەزانی بۆ کاکە. ئاڵا ئار بەرامبەرە ماڵ سەلار. جاتی شەرەفێ. من و مسک نەبێ لەم دوکانی تۆ ئێستا خۆی تێی کەی خۆ. ئەوە پیاوە ڕەزی بای دوو دینارم لێ کڕێ ئەمانەشتم لێ کڕ. ئەی یاڕەبی 1000 مشتەری وەک تۆم بڕی هەمووی بە قەرز دەخۆی خۆ قابیل لە بە خاتری دوکانەکە ئێمەی. ئەجا مهم ئێوە من ئەیەمەوە قەرزەکەی ئێمەوە ئەیەمەوە تۆ گوێ بگرە دەستا جار دۆساویشی وەسفی جار گوێ بگرە. هاتی من نەخەیدا مستەوای ئەوە ها. باشە من زەرەرم چی لێرە هەبوو وەڵڵاهی هەر والله السلام عليكم. السلام عليكم. سما سما ساو پیاو بەرزی تو سەرەف ئەمە ڕاستە کاکە تۆ ئەم دوکانە و لێرە داناوە بەرامبەر بە ماڵەکەی من کاکە ماڵ عایلەی تایە عەفرەتی تایە حەیا شەرەفمان تۆ کەسێکەمان نایەرە بێتە بەر ئەرێ ئەمە لا بە نان ڕەمەزان ذاتی شەرەف بە عەیب ناکەی ئەوە بەر دوکانە کوڕی گەنجی لێوەسێ پیاوی گیری لێوەسێ تۆ ماڵێکە قوت کردە بە بەرامبەر ئەم دوکانە عەیب ناکەی کورە عەیبە بۆ تۆ لەم ئاوەیە تەنانەت ئەم دوکانەی تایە ڕێک بەرامبەر بە ماڵەکەی من دەنگ بەرز نەکەیتەوە ها دەنگ بەرز نەکەیتەوە ئەو پێ دەڵێم هەڕەسە لەم نەکەی ئەرە وەڵڵا تۆ خۆ بە پیاوە زانی خۆ بە سەری بەزانی یەک جار لەبەر دەنگی بەس بڵێ لەل وەڵا لەل لەل نا من نەبوو نیزانم ئاوا چەکەم و گوێ باشە تۆ مردوو نەمرێ ئەو هەموو باخ و باخاتی زەرعاتە جوانە بەرەڵا کردووە بۆ ناڕێتە سەری ها چی داوا لەم بەر دوکانە ساوی دەرە ها ئەکێ لە بەردەم دوکانەکە دانیشتە تەعدا لە ماڵان کەو سەیری کچی و ئافرەتی خەڵکی کە وا بڕا دوکانەکەشتان پێ جۆزینەوە سلامی خۆ بێ لەڵێ باوکم هێناوە ها بەسەرە من باتیریشی لەگەڵا بێ لێتێ بە هەقی ئەو پێغەمبەرێ وەکو جسمە ئاوەوکەمەوە تێگەشتی تۆ لەم ئاواییە یەک دوکان هەیە واز ئەمەی سوتێ بارەکەی بۆتە ساخ من حەقم نییە ئاوای ئاوای خۆم قابیلە بڕۆم بۆ جیز کە کاکە ئەرزە ئاوایی خۆتە وتمە تەعدا لە ماڵان بکە کاکە زەمین ئەوە خوشکی منە خوشکی من ئەزانم من تاقیبم جبرا ئەوە بە کێڕێک بڕۆ بەلای باخ و باخاتی زراعاتی خۆتەوە دەی ئەزانی تۆ تۆ یەک جوت خۆ لەرە ناهێنی ئەوە بە کێڕە چیتە قۆنەرە والله یەک جوت خۆ لەرە ناهێنی ئەوە بە کێڕە چیتە قۆنەرە ناهێنی بەکەرەوە لە بەخاو بۆ ئێراوێ والله وبالله وانزلنا چیتە قۆنەرە ناهێنی ئێ کاکە فەرموو. کاکە والله وبالله ئەبی بە پیاو باشە نابی بە پیاو حەیا شەرەفتە بمەچم وەلای باوکش کات ئەی باوکە ڕۆ ئیبۆ گوێتا لێ بوو نەوەڵا. دەتۆ من ئەمە گوێ بکەتەوە گوێتا لێ بوو من بۆ لای باوکیش کات. گوێتا لێ بوو بەسەری پێغەمە خۆم باش گوێم لێ بوو ئەزانی وتی چی وتی چی ڕاحە؟ وتی بە حەقی خوا خەرمان و باخ و باغاتم سەرعاتێ سوتێنم ئۆی باڵە بە قوربان ئای قور بەسەر ئای قور بەسەر من وام ئەی واوت بەسەرەفم بەناموسم بەم سمێڵانم بەم سمێڵانم وای بوو کورە ڕەحە درۆزن حەیا شەرەفم مەبە لە ئەرە خوا باوکی باوکم من وتم ئەیسوتێنم نا ئەشهەدو بالله وانا والله کاکە والله يا والله واود وتی لێرە بووە في حەمووی ئەسوتێنم والله وبالله یەک تورکەم سووتێ لەوینەیە داو باتان لە تورکیا لە مەسەریە کورە بیکە بە خاتری خوا ڕەحەوان نەودەی هاوار پێکردنەوە خەڵکی ئاوایی خەڵکی ئاوایی باش پێ بکردن خۆرەوە تۆرە بەقولێنە ماڵە ڕەمەزان و تەڕەزان ئەیەوێ زەرعات و باخ و باخاتەکەم سووتێنێ وەرە وەرە بابەکەی کەی باسی زەرعات و باخ و باخات بەسەرەفم واوت بە ناموسم واوت بە غیرەتم واوت خەڵکی ئاوایی وای بوو دەفەرموو باوکی باوکم سەیری ڕەحە ڕیسایی کەسی بە منەکات بڕۆ بەلای باوکی کاکە ئەمە شتێکت نێگا بە کورە بە پێغەمبەر ئەیانە بە لە باوکە بڕۆن باوکە بڕۆ بڕۆن بەلای باوکە بڕۆ ڕاح ڕاح فریاکەوە ئەو مەوزوعەی بۆم باس کردی ئەو خوا ئاگای لێ ئاوا بوو ئەرە بەخۆ کاک تێگەیتم کاک زۆر باش تێگەیتم خۆ گەمژە نیم تۆ بووی بۆ پیاو خەلو خەرمان و باخ و باخاتی من سوتێنی لەگەڵ عەزەی کورتە کورە بیکە بە خاتری خوا کەی من و تو مەخەل و خەرماتانە کاکە زانم خۆتم لێ گێر مەکە کاک ئەمە والله وامان نەوە والله واتان کورە وامان نەوتوە بە بیللە ئێوە نابن بەو پیاوە ئێستا ئەچم بۆ شار کاتان لێکەم والله قاتان لەبەر موارێ ناڵم بە سەرتانەوە بچێ ئەوام لەچم بۆ شار کاتان لێکەم ئێوە چیەکە بیکەن کورە دە تۆ وەرە وەرە ماڵە وەرە وەرە بەخێر ڕەحیمە باوکی باوکم عەزە گیان والله وبالله ئەساس ساتمان لێدا ئەی چی بکەین؟ ئەم شەو ڕەحە خۆی باخ و باخاتەکەی ئەسوتێنە و بەسەر سانی ئێمەیانێ و وە بەو بیانانەشەنەوە کچێکمان لێ ئەسەنێ والله وبالله هەتا زووە با فریای خۆمان بکەین سین ئەم شەو لە باخەکە عەرەب حیسابیان یعنی بەو بیانانەوە گەشاومان لێ ئەرە والله گەشاومان لێ ئەسەنێت بە خۆی باخەکە ئەم شەوە سوتێنێت با تا زووە بچین ئەم شەو لە باخەکەیا بین حەتا بەیانی دەبا بڕۆن باوکە بڕۆ بە قوربانە با بڕۆن. والله بڕۆ وەرە دێرە وەرە دێرە وەرە وەرە والله خوا ئەمە ئاخری ئێمە ئاوا حەرەسی باقی ئەمە چیوەدی وەرە عەزیز گیان بە قوربانێ بم گوێ لە باوکی خۆ بگرە ئەو هەتیوە من ئەزانم تەئکیدم ئەم شەویە دەیسووتێنێ ئەنجا هەتا دەمەو ئێوارێ من لێرەیان سەرخەوێ گەشتێنم تۆش بە قسەی باوکی خۆ بکە تۆ لەو خوارەوە ئاگاداری زرعات و ڕەز و باخەکەی بە بە قوربانێ بم ئەگەر عەزیز بم نایەڵم ئەو کتە بۆ ئەوە ئاخر بە قوربانێ بم ئەو هەتیوە خۆ دەزانی ئاستی تاکتیک و بیانوویەکی بۆ ئێمە داناوە. نەیوت عەسمە لە ماڵا زرعاتەکە ئەمە سوودێ. بەرە والله. کاتان لێکەم. بەرە والله. ئەنجا تۆش بە قسەی باوکی خۆکە هەتا من سەرخەوێکەکەنم ئاگایەکی لێرێ باکە بۆ بیانانەوە بیسووتێنێ گەساوی کچیشمان لێسەنێ واللهی وەبیلله. باشە دە تۆ پاڵ باشە بە قوربانێ باشە ئاگام لێتی دی. باشە ئاگام بە ساقەو بم وا من ئەها ئا لێرە یەک سەرخەوی بۆ سێنم. ئۆی ئەم هەتی وەستی پێکردین ئەم ڕەحە ئەم ڕەحە دەم ساڵە. وای عەزیز عەزیز وەرە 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 نا نا بە قوربانێ بم ئاگاداری بیت ها واتەمە ئێوارێ و من سەرخەوێک ئەسکێنم خەوە لێ نەکەوێ بە قوربانێ ئاگاداری بیت چونکم ئەوە شیوە من ئەزانم تەئکیدم لەوانەیە بێ بی بیسووتێنێت بە قوربانێ بم ئاگادار بیت بە دیار نییە بەخوا وەتیوە قسەی کردووە و سێ سکاتم لێکە. من نبيه تسوى من يدي تاخذتي هو عتبتي خو مزانه مسترسي ليكم ملا زياد مرقتك ولا مرقي قساوتك هو زياد يا الله خويا ما تمي لا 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 مولي ليس مولي قساوة أنا ما تشتكم يا حمد ودور هنا لا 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 ما ما ورينا كيف عمك لا ما بس بس كنا عايزة شاوي بس طلع كنا عايزة إخوة يا ما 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 بإخوة أديك فقط يقول يخو بس كم بدور لك قبل كفاية تكتني حاجة اللي هي بس أنا جيت كوريا كم تيلي ما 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 زرت والقساوة بسوا زرت قرباني بسم بخواتي أنا لا ما لا لا أصل سوتينا أصل سوتينا وأرجع دعاء ها ما ها غامي لي لما شفت لا والله الله بهجرني كوشم قرباني كوشم سبق قرباني أنا بزعم عساك وعسا لا بقى فرصة من زي حسا حسا برسي فجأة أملا بكرم بقى أي خوايا والله وبالله أو رح الزولة أمسوا إلا وبلا أمكوشات أي خوايا فوقهم درباس كم أو هتي وانا أمكوشات أو كسم لك يستيسوا بقرآن واجارة بدم خوا حرو الرينا كم بردوام بيت تا أو هتي وانا أمكوشات بقرمو بقرمو أنا أمامي لا يا أبو فيلم إيه ولا خطبت يعني خطبت من الزبا لا ليكوزا فين بس يطلع خوايا قسايا بخوا حتى وري لك ما خوزا بس لكم خوايا خسيتي خون قسايا لا تبدرت بميتة بخبر عبولي انت ليه بخبر لا خوزا حتى وري لك أي خوايا جان أي خوايا جان ماجا أي خوايا جان بكر دايو زنيكم بينا وكريك مليون بوايا أو كرمنا وبنايا عزيز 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 قطعوا قريب جاي وتا ومتى وتا ولتي ورا رامك ورا الرحمن واني ناتون شاور يا مانك ورا ما شريفة لا أما أما حد وني بخير بيسر هرد شاون باشي بخير بي أخوة بخير بي بخير بي بخير بيسر شاوة كانم ما حاجة أنا ود تاكلكم شاوريمو ود تاكم يعني أنا جد جد ريسكم ما بيا باباريك كاك جان هتا تو علي إنسان درنا خالة حاجة جان أو تاكم علينا جد ريسكم ما بيا باباريك إنه خرابه وجينا شا والله كاك بشيما بومو بو والله بفيكاب نايبم ئەو کرێی کەیم بە پیکابەکە بیبەم لە شار بیم بە دوو فەقیر باشترە. وەڵا خۆ چی بە چاگەزانی وا. وەڵا من ئەوەی بە باش دەزانم بیم بە دوو فەقیر باشترە لە شار نەوەکو بیم بە کرێی توێتا. یعنی نەیبین؟ نەوەڵا خۆم ئەیبەم لێ خوڕم پێش خۆم هەیە ئەیبەم. تێگەی؟ ئەی دە باشە کاکە خوا ئەوە بڕۆن کاکە خوا حافیزتان بێ. خوا حافیزتان بێ. هەر لەوانەشە نەیبەم بۆ شار. باشە لەوانەی بەم لەو ئاوایانەی ئەو بەراوایەکی خۆمانەوەی فرۆشم باشترە ها؟ باشە. دە بڕۆن دەیەوە خوا ئاگای لێتان بێ. بڕۆن دەی. شەریف بەخوا پیاوێکی چاکە و دڵپاکەزانی بۆ تۆ سەیری کە پارە نا بە توێتاکەڵێم ئەیەم بە دوو فەقیر ماڵی ئاوا بێ. ئەی دە باشە با ئێمە بڕۆی خوای نێرێ. ئەڵێ احتیمالە لەو دیانەی سەر ڕێگاش بەس بیفرۆشم. ئەی دە باش. یا ئەی باوکت وەلا. کورە والله داوای خوێنی بیناقسیان کردووە، بیناقسیش لەم شارە دەست ناکەوێت. هەر لە تیمساحا هەیە. ئەمە تیمساحم لەکوێ بوو؟ یعنی تیمساح خوێنی چییە؟ بیناقس. بیناقس. جا خەمە نەبێ بە قوربانە بم. من یەک مارمێل کاگرم بە خێرێکم بۆ دەکەم بە تیمساح و دوو قاپ خوێنی لێ بگرم. جاوا بێ. خەندێ بێ. باشە دێوە. جا بگرە خەفور. ئەزانی من زۆر ڕقم لەم کابرایەیە. ئەم کابرا دڵپاکە. ئەرێ ئەمە چییە؟ عالەم هەمووی بە دڵپاکی لە قەڵەمەیە؟ ئەرێ هینا خۆی هەڵەبشێنێ وەڵا من دڵم پاک و من وام و من وام. بەخوا منیش ڕقم لێیەتی. من زۆر ڕقم لەو ئینسانانەیە کە دڵی پاک بێ. وەڵڵاهی وەبیللاهی ئەزانی چۆنە خەفور. ئەبێ نییە؟ ئەبێ یەک دەگەی لێ بەم هەتا ماوە بناڵێتێ. وەرە بابە واز لێ بێنە. دەگەی چی لێ؟ چاو بگێڕە هەر دەرکە و ئیلاقە و نەبیە. ئەوەتە ئەوە هاو. کورە وەڵڵا منیش ڕقم. ئەوەتە ئەوە هاو. ئەوە چییە پێی؟ ئەوەتە. گوێدرێژەکە ئەوی گرتووە بە دەستیەوە وا هاو. جاوە چییە پێی لێ؟ بەخوا ئێستا خۆم ئەزانم چی لێ ئەکەم و باشە پێم بڵێ غەفور ئەدی ئەو گوێدرێژە بۆ کوێ بەریە؟ وەڵڵاهی نازانم تۆڵێ نێ با بۆ شار. پێم بڵێ با دوای کەوم وردە وردە هەنگاو بە هەنگاو دوای کەوم بزانم بۆ کوێ با غەفور من سوێنم خواردووە ئەبێ دەگەیتی باشی لێدام. بەخوا لەوانەیە با بۆ شار. بەخوا بی با بۆ بەخاک دوای کەوم. با پێ با بێ. قسە مەکە و با بڕوا و وردە وردە دوای کەوم غەفور. دەبا ڕقم لێیەتی. باش. ئەزانی چییە؟ تۆ وردە وردە ئەڕۆیت و منیش بەدواتە. باش. باشە با بڕوا. با بڕوا وازی لێ بێنە. وەڵا من دڵم پاکە. ئەی من دڵم چییە؟ وەڵڵای دوو ئاراوم لێ کردووە خەساریا. هەستا هەستا غەفور. وەرە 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 ئەرێکە باش دەکاتە گیان پێی خۆم لە خواردنە زیادێ بۆ بەسی کابی بە بۆ بۆ شار. ئەی بە خۆم بەراوەیەکی خۆمان فرۆش بۆ تەواو. وەرە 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 خەفور. ئەستا گوێم بگرە خەفور. ئەزانی چی ئەکەی؟ ئێستا من دوایەکەوم ئەمە وەختەکەی کە پێم وتی. بیرۆشمەکە لەسەر یەکەم وەی کەمە ملی خۆت و وردە وردە بڕۆ منیش کەرەکە ئەمە. باشە باشە باشە. لێرە ئیسراحەتێ بکەم و کەرەکەشم بەسمەوە. سبحان الله خوایە، استغفر الله، استغفر الله خوایە مە چییە؟ ئەمە تۆ چیەکەی سەر کەسێک بەمەوە؟ ئەمە کەرەکەی تۆم. کوا کەرەس پێکەم؟ بەخوا ئەمە کەرەکەی تۆم ئاخر. وەرە ساختەتی تۆکەی کەری. کەرەس پێکەی خۆم چی لێ ئاو؟ ئەزانی چی؟ مامە گیان تۆ با بۆ بگێڕمەوە. کەی؟ من وەختی خۆی بە گوێی دایکمم کرد. ئەویش دوعای لێ کردم وتی یا خوابی بە گوێ درێژ. ئەنجا خواش بەختی دایکمی کرد و ئابر کردمی بە گوێ درێژ. هەوا. ئەرە وەڵا دا بە تاقەم ئێستا تۆ چیم لێ ئەکەی؟ قەیناکە بە قوربان. ئا دە بە تاقەم ئێستا تۆ چیم لێ ئەکەی؟ دە شتێکم لێ بکە دیاتە بەرمە بە تاقەم با بڕۆم. بێ گوێی دایکی کردووە؟ قەیناکە. ئێستا بوومەتەوە بە ئینسان، لەوانەیە تۆ پیاچاکی کەوتمە دەستەوە، بوومە بە ئینسان بەدەستەوە. ئاوا، ئەرە وەڵا ئێستا ڕاستەکەی تۆ بوویتەوە بە ئینسان. ئەرە وەڵا بە قوربان. وا منی ژێ دەبورم، عافو دەکەم، بەڵام ئەم جارە لە قسەی دایکی دەرنەچی، ها؟ بە قوربانم، ئێڵا، ئێستا لەو ڕێگاتم بوومەوە بە ئینسان. ئە لەو ڕێگاتم ئەرە بوومەوە وەڵا. بە ئینسان. یعنی تۆ لەو ڕێگایەوە هاتی بووی بە ئینسان. ئەرە وەڵا چوار ساڵە من کەرم، چوار ساڵ. چوار ساڵە ئەرە کەری؟ وەڵا. کە خوا لە خوا لە کەرێتی و کەم نەکا باشە. بێوەی بی ئاخوا. یا عەرەبی خوا لە کەرێتی و کەم ماچ نەکا. دەکەم، بێوەی بی. ڕۆحەکەمی. ئادەمە بگەرە بەڵام بەساقە. وامی زێتە بورم، بەڵام ئەم جارە لە قسەی دایکی دەڕەتی نە لێ بەخوا، مێشت. نە بەخوا، نە بەساقە بڕۆ بوو. مەمنوتم، نە بڕۆ مەڕاوە، دەی. خوا حافیز. خوا خوایە. خوا وایە ڕاستەکات. ئەوەی کە لە قسەی دایک و باوکی خۆی دەرچێت، ئا ئاوای لێت. چاوە لێ ئەو زەلامە چۆن بۆ بەکار؟ ئەی شێکە مشکیلە نییە. با بچێم کەرێکی کە بکڕم باشترە. گوێ مەیەرێ قەی شێکە. چاسم کەرێکی کەی بۆ کڕم. گوێ مەیەرێ. ئەو مانگایە و ڕەفیقی منی ئامڕە لە من نەکە. تۆکەی ڕەفیقی منی. یاڵا کەر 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 کەر. کەر کەر کەر. ئەوە بە چی ئەڵێ کەر کەر کەر. بەڵێ بەڵێ ئەوە بە چی ئەڵێ کەر. سلامی خۆ بگرە. ئەوە بۆ فرۆشتنە؟ نە ئەم ناسی نە ئەو ناسم نە ئەو نێنی. چاکی کاکە گیان. بەڵێ قوربان. بەڵێ باشە شکور. چۆنی قوربان؟ خۆش بیا. باشە. ئەوەی فرۆشی؟ ئەرە وەڵا ئەی فرۆشم ئەم کەرە چاکە. ئەمە داوای چەنی دێتن؟ ئەمە تایەکانە دەبڵ ئەکسلە. سەقف بەرزە؟ ئەها گوێ بگرە. ئەمە تۆ دەسەری ئێشێ بۆیە عادزە دەموچاوی ئاوای کردووە، ها؟ ئا ئاوای کردووە. تۆ دەسەری بۆ ئەشێلم بۆی دوای نەڵێی کەرەکە مۆنە لەگەڵما. بۆ پاراستۆنی لەگەڵا نییە، مە؟ بەخوا کۆڵەنجی کردووە، ئەبێ تۆ زێ کۆڵنجانەی نەرم بکەم، ئینجا تۆ زێ باشە بە بێ. قوربانی دەست تۆ لا لەویا، لا لەویا، لا لەویا، لا لەویا. ئەوە بڵاوسێکەی؟ نە وەڵا بە ئەم لای بچین کە مەڵم نەک بە بەردەمیاوێم بەر چاوی تاریک ببێ. کاکە گیان، ئەوە تۆ با پێ بڵێم، ئەوە داوای چەنی لێ ئەکەی؟ وەڵا با پرسێ بە خۆی بکەم. ئەوە وەڵا ئەڵێ بە 5 دینار. بە 5 دینار؟ بەڵێ. ئای بۆ ئێمە. بە 6. دە تۆ خاترمان بگرە کاکە، ئای بە باشە جامەڕ. کاکە، ئاخر سعری 5 دینارە. 5 دینارە؟ بەڵێ. ها، بە قوربانە بمەوە 5 دینار. بیانە بە ساقەوە. ها، بە قوربانی کوڕ بم، ها. دوو نیوی بۆ منە و دوو نیوی بۆ تۆ. تا خۆتان، ئەوە مشکیلەی خۆتە. باشە بێ. تەواو بە قوربانە بم. وەڵا. دە تۆ بڕۆ خوا حافیزی گوێ بێ. بگرە. خۆ سیسەکانم بەرێ. دوو گوێ بگرە. ها. ئاگاو لێی بێ دڵی نێشێنم یەک تۆز عەسەبی. نا، نا، تۆ دڵی دە بڕۆ نێشێنم. خوا حافیزی بە بێ. قورئان عەینەن جەنابت سەیری. دە بڕۆ بە قوربان. ئەمە نەبێ بە قوربان. خوا حافیزی بێ. خوا حافیزی بێ. خوا حافیزی خوا بێ. حافیزی بێ. خوا حافیزی بێ. کە چاوەکانم، خوا حافیزی بێ. خوا، کاکە، باشە، باشە، ئێستا ماڵی منە. زۆر برادەرمە بۆیە. خۆ. خوا حافیز. بڕۆ، هەچە، هەچە، هەچە. هەتی خۆمە کەرە تێخەی خۆمە بە تێخەم مەر. ئەوە نیشانەکەیەتی بە گوێشیەوە. هەی سەختەتی، پێم نەوتی لە قسەی دایکی دەرنەچی، ئاخری بوویتەوە بەکەر. ئیتر وەکو پێم وتی ئاغاکیان، هەرچی سەگی دڕی ئەم ئاوایانی چواردەور و بەر هەیە بۆم کۆ کردویتەوە خستومەتە ژوورە تایبەتەکەم. دەست خۆش بێ و زۆر سپاس دەکەم. بەڵام یەک شتیکە هەیە، ئەم ڕەسوولەی لای خۆمان گەماڵ و دڵێکی هەیە، ئەڵێ بە کەسی نایەم. تۆ چۆن سەرپێچی لە قسەی ئاغایە؟ قوربان جەنابی ئاغا، ئەو دەڵەوە ئەو گەماڵە من بستێک توولە بوون بەخێوم کردوون. بستێک توولە بوون بەخێوم کردوون، هەرچی چاو دەرهاو. ئاخر ئاغا من پاسەوانی خۆمی پێەکەم. پاسەوانی خۆتی پێەکەیت؟ بەڵێ. من ئاغا هەر قسەیەکی کرد نابێت لێی پەشیمان بنەوە. ئەو توولەیەم ئەوێ دەیخەمە ئەو ژوورۆک و سەگەکانی تۆ، بۆیە هەر کەسێ سەرپێچی کرد گوناح سێدارە و داری تیا سەر بکەم و بەدار تێهێڵم بۆ ئەوەی سەگی تێبەرەم و سەگ بیان خوارد. بەڵێ بەسەر چاو ئاغا. خێرا کە ون بە لەبەر چاویشم هەر ئێستا تێ و تولانە بۆ یعنی تۆی خەتاو ژوورۆ بۆم. بەخوا جوانە. ئاغاتان هەر قسێکی پێوتن و هەر شتێکی پێوتن نابێ بە هیچ جۆرە سەرپێچی لە قسەی ئاغایە بکەن و بە زووترین کات هەر شتێکم پێوتن بۆ مێنم بۆ ئێرە. نۆکەرتین بەسەر چاو. باشە؟ سەرچاو. خێراتی هەر ئێستا تولەکانی هێنا بۆ مەکەیتەوە ژوورەوە. من گوناحە داری تیا سەرف بکەم، هەر کەسێ سەرپێچی لە قسەی ئاغایە کرد بە دار تێی هەڵەم یا ئەوەتا دەستی تیا سەرف بکەم. گوناحە دەستم گڵاو بکەم. ئەیخەمە ئەو ژوورەوە بۆیە هەر خەڵەتێکی کرد سەگ بیانخوات. بەس یەک شتی هەیە ئاغا گیان، ئێستا ئێمە ئیسلامین، شەریعەتی ئیسلام کەی ڕێ ئەیا تۆ ئینسان بە سەگ بکوژیت؟ زانی تۆ زۆر سەرپێچی لە قسەی ئاغایەکەیت؟ من هەر ئیشەکەم پێوتیت ئەبێت جێبەجێ کەیت و هیچ قسە لە قسەی ئاغایە نەکەیت. یاڵا ون بە لەبەر چاوم دەی خێرا. بەسەر چاو ئاغا گیان لە خزمەتە. عەفو. سابیر گیان مەحاڵە منی تۆ بە یەک ببین. نەسرین گیان نەڵێی کچی ئاغام بە چاوی هەردووکمان بابزانی پەنجاو لەسەرە کوژم. ئاغا ئەوانە نا خۆشمەوێیت بەدەست خۆم نییە. سابیر گیان من تۆم خۆشەوێت بەڵام ئێستا باوکم بزانێ من و تۆ بەیەکەوین دەرخوازی سەگەکانمان ئەیات. جا قەیچەکە بابزانێ. با بڕۆینەوە خوارەوە قسە بەیەکەوە بکەین. با بڕۆین. با لێرە نەمانبینێ. وەرە ئاو. بەینۆ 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 هاوین کەفرێ ئەکەینۆ زستان تێکی ئایەی ئایا ڕۆکە عەیبە وی خۆ نەسەیە عەیبە نەسە سوای لە ئەوی بازیکە کە عەیبە حەیا چوو خۆم بەخوا عەیبە ئەی نەسە وەڵی ئەساسم بە ئاغا عەیبە عەیبە جوانی عەیبە عەیبە باش. سەگەکان لە چیایە؟ وەڵاهی قوربان بڵێم چی وەڵاهی ئەو بەسزمانیان هەلا هەلا کردووە هیچیان نیەشتەوە بە قورئان. تخوا؟ ئەرە وەڵا. ئەی من بۆیە نان و ئاویان نایەمێ بۆیە ئا ئاوا لە بەشەر بکەن. جا بەو شێوەیە؟ ئەی قەیچێکە من هەر کەسێک هەر هەر ئینسانێک لە قسەی ئاغا دەچێت دەیکەمە ئەو ژوورەوە بەبێ نان و ئاو بۆی سەگ ئا ئاوا بیخوات. وەڵای تۆ ئەندامی جەنابت. عەیبە عەیب عەیبە. سلام علیکم ئاغا. داکی ئاغا ئەڵم فەردێک هەیە؟ وەرە. فەردێک پێ ئاغا حەیا ماچوو با بیکەی لە ناوی بڕۆی. چی؟ حەیا ماچووە عەیبە. حەیا چووە؟ ئەی ساختەچی کوڕی ساختەچی تۆ بۆچی توی گایەکت دزیوە؟ ئاغا عەیبە من کەی گام دزیوە؟ ئەی چی دزیوە؟ من حەبلێکم دزیوە. حەبلت؟ ئا بەڵام حەبلەکە گایەکی پێوە بوو. تۆ زۆر خوێڕیت و ئینسانێکی سەرسەریت. کورە واز لەوە بێنە ئاغا حەیامان چووە عەیبە ئەم حەیا لە کێ بینینەوە وی کە عەیبە کورە ئەخر عەیبە. کورە عەیب نییە چی هەیە پێم بڵێ خێرا. ئەخر ئەوە عەیبە. ئەی بۆ چی هاتی بۆ ناتی پێی بڵێیت؟ کورە نەسرینم عەیبە عەیبە ئیجبت ناکەم. نەسرین چی؟ نەسرین چی دوێ؟ کوڕە بینیم لەگەڵ ئەو لوت زلەیە ها لوت یاڵی لاتەک وەشتاڵی واسیوە لەگەڵ ئەوە قسەیە شتی وا نییە. کە عەیبە ئا حەیاتی خۆم عەیبە. نەسرین؟ ئەرێ وەڵا نەسرین. نەسرینی کچی من لەگەڵ خەڵکی قسە ئەکات؟ ئەرێ وەڵا دایشم باسی دڵارەیە کرد. دڵاری خۆشەویستیەکە. بڕوای پێ مەکە. بەخوا. جوانە. ئەی من پیاو و داردەستی وەکو ئێوەم بۆ چییە؟ گەورەم بڕوا مەکە تا بە چاوی خۆ نەیبینی. شتێ تا بە چاوی خۆ نەیبینی بڕوا مەکە. ئەگەر وا درۆ بکات؟ درۆ ناکەم. حەتتا تۆ بە چاوی خۆ بینیت؟ بە چاوی خۆم بینیم. ئەگەر درۆ بکات؟ ئێ دەبا ئێمە ئەڕۆین بزانین ئەگەر وا بوو ئێمەش ئەوەی تۆ بیڵێ وای. ڕاکەن ڕاکەن هەر ئێستا نەسرین و شوئەویشم بۆ هێنن هەر کات هەر کە بینیتان لەگەڵیا بۆم بێن و بۆم بکەنە ئەو ژوورەوە با سەگەکان بیخۆن. ئاغا ئەڵێم زۆر عەیبە با وڵاخەکان بێنین ماڵەکە تۆ بێن و حاڵەکە و حەیاکەمان بخەینە سەر دێک و بڕۆین. ئاغا لە شتی وا ناترسێت. وەرە با. خێرا پێم وتن جێبەجێی کەن ئەو ئیشە. ئەگەر بینیتان لەگەڵیان ڕاکەن بۆم بێن و بۆ بکەنە ئەو ژوورەوە با سەگەکان بیخۆن. ئەوانە گوناحن داریان تیا سەرف کەیت و یا ئەوەتا بە دەست لێیان بێی دەستی خۆو گڵاو بکەی لەگەڵیانا. خێرا ون بن لەبەر چاوم خێرا ها خێرا. ئاغا گیان یەک دەقە خۆ وەرە لەگەڵمانەوە با ئیشەکەت جێبەجێ بکەین. وا دیارە ئەم ئیشە خۆم نەچم جێبەجێ ناکرێت. کورە زۆر عەیبە عەیب عەیبە. سابیر گیان ئەڵێم با هەستین لێرە بەخوا باوکم بزانێ هەلا هەلامان ئەکات. بەس تو بۆ ناترسی چی چای لێمایە لە بنم دابێ؟ من چۆن ناترسم باوکم زۆردارە زۆردار. مەترسەرە بەس تو نەوێستەوە. کە عەیبە حەیامان چوو عەیبە عەیبە. هەر قسەی تۆ وتێ هەر شتێ بە چاوی خۆ نەیبینی باوەڕ مەکە. ئەمەتە. وەڵایی خۆ ناز دەکا. عەیبە وەرێرەوە. بەخوا جوانە. ئەم ئەمەی ئەم کەلە زلە بوو. هیچم نەکردووە بەخوا. سەگ با. ئەمە هیچم نەکردووە هێشتا. عەیبە. هیچم نەکردووە. ئەمەتە. باخوەتان بە باخوەتان بە باخوەتان بە. بۆ خۆ پێنن بەڵام چاک هەموو گیانیم بۆ بشکێنن. بۆ بڕبەشمەیە باشی بکەن. هەموو ئەمەتە ئەمەتە. ئاوە ئاوەرە وەرە وەرە وەرە. بەسە ئاغا تۆ نەو خۆمی تا هیلاک ناکەمەی خەمەر بەر. ئاغا هەتا ئەم کوشتاڵیشتەیە ئەمە بۆیە لەگەڵیان بەدەرەوە. ها؟ ئەتانی چیم بۆ لێکەی؟ ئەیکەم بەسەمەنی. نا. ئەی. گوێ ڕاگرە. عەیبە. هەر ئێستا ئەچن. ئەیخەنە ژووری سەگەکانەوە بۆم کەنە ژوورەوە با سەگەکان بیخۆن. وەڵا خوا مار ئێسقانە حەزی لە ئێسقانە بکەی. بەڵام ئاغا یەک شتی کە ئەم کوڕە گەنجە ئەڵێم با وەت چی پێوە تیاڵ چی بچیکە؟ ڕاکە بیکەرە ژووری سەگەکانەوە با سەگەکان بیخۆن. وەڵڵاهی ئاغا گۆشتی پێوە نەیاڵم. با گۆشتی پێوە نێڵم بەس ئێسقانەکانی بمێنێتەوە. هەڵیگرە. هەڵی هەڵیگرن. ونی کە لەبەر چاوم دەی خێرا. هەڵیگرە. بەخوا جوانە. بەخوا جوانە. حەیامان چوو حەیا. کچی ئاغا و دڵاری. ئەسا. بەخوا جوانە. هەر عەیبە عەیب عەیب. ئێستا دوو دەخەم. ئاوەتە بۆستە گوێگرە. دوو دەخەم دوو دەخەم. ئەو بڕە کچەکەم بۆ بەرنەوە ماڵەوە ئەمە کچی ئاغایەوە ئاغا خۆی تەربیەتیات. بۆم کەنە ژوورەوە هەر پیشێکتان نەبێت. ئاخر ئاخر ئەی حەیاکە لە کێ بێنینەوە؟ تۆ بڕۆ بۆم کەنە ژوورە خۆم تەربیەتیم. بەخوا عەیبە. ئەم سەگ بابی سەگ و سەگ بابم بۆ بکەنە ژووری سەگەکانەوە با سەگ بیخوات. بەڵێ دەی خێرا. بەڵێ ئەمرەکەی دەی خێرا. تۆ بەزانە ئەبووکە بە قوربانە. بەخوا داریش تۆ ئاغا گیان هاتە چماتەکەم. تۆپە و ئێستا دەستی ئاغا ماچەکە. ئاغا گیان تۆ. ئەوەی سەرپێچی لە شتی ئاغایە بکات و لە قسەی ئاغایە بکات ئەوە نەتیجەکەیەتی. ئاغا واز دەی بیکەنە ژوورەوە. ئەوە یاتێ وا دەستی ماچ کردی؟ چی؟ یاتێ؟ نەوەڵا ژووری سەگەکانەوە یەک سەعاتە لێمە پاڕێتەوە گریاڵێ ئاغا دەستی ماچ بکە. بۆرە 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 بیخۆ بۆرە عەیبە. لیگەڕێ لیگەڕێ. دەقە دەقە دەقە. گوناحە گوناح نییە. گوناحە. خۆتان ئەزانن چاکتان پێڵم سەرپێچی لە ئیشی ئاغایە مەکەن و ئەگەر ئەوەی سەرپێچی لە ئیشی ئاغاکەوە نەتیجەکەی دی سەگەکانەی خۆن. ئەخر گوناحە. گوناح نییە با سەگ بیخۆن. ئەرێ کردە ژوورەوە دەرگاکەی لێ داخەنەوە. کەی بەربوون ئاغا. ئا ئێستا پارچە پارچەیە. ئاوا بەدڵمە. ئاغا ئەڵێم ئەزانی چییە گوێ بێ لە باشتێکە پێ بڵێم گوناحە. بەس وەڵا گوناحی شەرناتی جێکا بەخوا زۆر گوناحانە لە بابیانی دەری کرد. بەسێتی. لاوازی بێنە. جۆز ئەها چاوتان وەیداد باشە دڵاری خۆکەی عەیبە. ئەو ناوە هەموو بۆ بەخوێن. لێگەڕم با ئاوای لێبێ وەکو سەگەکان لە خوێنی خۆیان بکەوتێ. چاڵ ئاغا ئەبێ بۆرە بە مەدالی پاکاتەوە. لێگەڕم با بازانم بازانم نەتیجە چیە. بڕۆم با بڕۆین. لێگەڕم با لێیا بێت ببەسترێتەوە. بۆرە حەزی دەخەم. بڕۆن. ئاغا چی ئەم لەو کوڕە داماوە کرد؟ وەڵڵاهی پارچە پارچەیان کرد تا گیانی دەرچوو. بەخوا کار وا بڕوا ئاغا گەنج نەماوە یا نایەڵێ. ڕۆژێک شەوێ منی پێوە بوو. بەڵام یەک شتی تر بۆچی من لەگەڵ سەگەکانە خۆم ئاشنا نەکەبووم ڕایان نێنم لەگەڵ خۆما؟ بەرە وەڵا دوو دوویان هێنمە دەرەوە نانیان پێم تا ئەگەر هەر ڕۆژێکیش منی بەرکەوت نەمخۆن. وای لێکەم. چۆن چۆن؟ بەڕاستە؟ بەخوا جوانە. هەڵبەتە من ئاغا نیم لەم دێیە و هەموو کەس لە قسەی من دەچێت و سەرپێچی لە ئیشی ئاغایە. ئیتر ئەوەی پێم وتی ئاغا ئەوە هەمووی کورت و مختصر بوو. عەزیز. بەڵێ گیان. هەر ئەم شەوەچی کەریمم بۆ ئەکوژیت و نایاڵی هیچ کەسێ پێی بزانێت. یا گوناحە. چۆن کەریمە بۆ بکوژم؟ بەڵێ. ئاغا گیان من پیاوکوژ نیم داوای لێبردنەکەم. چۆن چۆن؟ من پیاوکوژ نیم. لە هەرچی بڵێی هەرچی و تۆ بۆم کردووی. بەڵام تۆ سەگە هەیە و پیاویش هەیە بنێرە با بیێن بەدەم سەگەکانەوە. لە قسەی ئاغا دەرەچیت؟ گەورە من پیاوکوژ نیم. چۆنم پێوتی ئاوا جێبەجێیەکەیت و بێدەنگ. هەر ئەم شۆ بۆ مەکوژیت و لاشەکەیشم بۆ شاریتەوە. نایاڵی هیچ کەسێ پێی بزانێ. چونکە مەجموعەیە براشی هەیە با براکانی نەبێ بە دوژمنی ئاغا. بەڵێ بەڵێ. گەورە من نۆکەری تۆم بەڵام پیاوم پێ ناکوژرێ. پیاوم پێ ناکوژرێ؟ بەڵێ. ئاسن. من هیچ بچم ئاغا. ئەزانی چیم بۆ کەن؟ ئەم سەگ بابەشم بۆ ئەکەنە ژووری سەگەکانەوە بۆ مەکەن بە خواردنی سەگەکان با سەگەکان بیخۆن. لە سەگ بابەکانیان. ئا ئەم سەگ بابە. ئەم سەگ بابە. خێرا دەیونی کە لەبەر چاوم بیکەنە ژووری سەگەکانەوە. وەڵا لە قسەی ئاغا دەرەچیت؟ قسەیەکە. ئەوەی لە قسەی ئاغا دەرچێ ئەوە نەتیجەکەیەتی نەتیجەکەی سەگ خواردنە سەگ گۆشتەکەی بخوات. وا ناردوومە کەلاکەکەی عەزیز بێنن. کە ئەبینم چۆن هەلا هەلا کراوی، ئێسقانەکانیش ورد و هار کراوە. پیاوم بۆ ناکوژیت، دە بخۆ دەردی. ئاغا، ئاغا، ئاغا! فەرموو. کوڕە خەبەرێکی زۆر ناخۆش. ها، چی بووە؟ کوڕە، ئەستا تاق و سەلیمە. ئیتر نازانم گۆشتەکەی جێڕ بووە یان سەگەکان تێر بوون. چۆن؟ هەرچی دانیشتبوو لەگەڵ لانە سەگەکە پشتی خوران. یعنی سەگەکان عەیبە. کردووتانەتە ژووری سەگەکان و سەگەکان نەیخواردووە؟ نا وەڵا ئەوەتا تاق و سەلیم. بەڵام نازانم بۆچی نەیخواردبوو. بەڵێ گیان. ڕاست پێم بڵێ لە کوێ خۆ شاردۆتەوە کردوویانەتە ژووری سەگەکانەوە یان نا؟ قوربان گیان هیچ کاتێک من خۆم ناشارمەوە لەسەر خۆشم نەشاردووەتەوە. ئەوە بۆ 20 ساڵە چێ من خزمەتی تۆ ئەکەم، حەشا لە تایفەی خۆم ئەکەم، ئەم لا ئەو لا ئەکەم، دزی بۆ ئەکەم، سواڵە بۆ ئەکەم. بەڵام یەک جار لەژێر فەرمانی تۆ دەرچووم، منێ کرد بە خۆراکی سەگەکان. 20 ساڵە خزمەتی تۆ ئەکەم، بەڵام من چووم دوو ڕۆژ نانم یا بەو سەگانە، وەفای ئەو دوو ڕۆژەیان لەبەر چاو بوو، بەڵام تۆ وەفای 20 ساڵی خزمەتی منە لەبەر چاو نەبوو. جوانێن داکن هاتە من چی کردووە خوایە چی کردووە لەسەر ئەم سەر ڕووی زەمینە دەتێنێن بە من ها تۆ بڵێی بمەنیە ئەمەنیە نامەنیە ئەمەنیە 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 وا تۆ بڵێی بمەنیە ها باشە چی کردووە چیم کردووە ها چی کردووە ناوەڵا چی کردووە نا چی کردووە سارا خەریکی چیت؟ خەریکی چی وەڵا دوو خاوەڵێنەوە هەریە تۆ چێری ماڵت دراوە؟ جوانی چۆنی تۆ؟ تاکی ئەوە چیەکەی؟ یەکە مرەب چیەکەی؟ یەکە برە وەڵا بۆ خۆم خەریکە تێ دەبم زۆرم حەز لە تەناتومە بۆ خواستێنی جابەکان ناومەتەوە بۆ تۆ؟ بەخوا وەعدم پێ دەعوەتێکم بۆ کە مەزانم چیتی بۆ کڕم ئەم مریسکەیە تورکی پێوە نییە ئەوە بۆ دەعوەتی سەریع باشە یەکسەری خەو مەجەڵەکەوە دەوەڵا گوێگرە دەی خوایە بمەنیە ئەزانی چی؟ بە شەرەفم تا ماوی لەگەی دوو نەفەری نای بخۆتە کەس ناتی بۆچی؟ وەڵا عالەم تۆیە ها؟ بۆ من چیمە؟ داوەت پێ یاخوا ڕەفیقی تۆ من دوو مناڵیشم هەیە ئەم ڕۆژە لەگەڵ باوکتا بووم کە چێڵە چی وەڵا پاکەتێ جگەرەم بۆ بکڕا وتم هیچی هی گوڵۆ وتم بە تۆ دەروێسی تۆ چی؟ من هەر ئەوەنەو پیاڵێم هەریە تۆ ئەچێ لێ چێکەی لێرەیە دەی خوایە بێنەوە ئەڵێ ماڵم دراوە گوێ بگرە زانم چی بکەم با فکرێکی بۆ بدۆزمەوانێ بۆ چ بە ناچێ دەنێ دەنێ جاتە لای تۆ خوایە باشە ساڵە ئەوەی کە لا خوا تحت چاوەڕوانی ساڵە یان ئەم جانتایە چیە بە شانتەوە؟ وەڵا ئەو جانتایە نییە تاقمی هینا چییە؟ هین ڕیشتاشین کوچیان ئار وەڵا ئەوە کڕیومە وعدم کردووە کە ژنم بێنە ئێمێ بە هەدیە هەتی ئەوە ژنانەیە ئەوە چیە بە تۆیە؟ داقەیتێکە من منی ژنانیم وەڵا خۆشە لە ژنت ئەی چۆن ئای چۆن تۆ بڵێی مەنیە ئا دەنێ ئینشەڵڵا دەنێ دەنێ ئینشەڵڵا من بۆ پێ نەکراوە مەرە وەڵا خۆ بە قسە دەکەم بڵێ بە قورعان بەسەر چاو بەسەری پێغەمبەر مامە عازیاتەوە هەرە وەڵا مامە عازیزیان ئای قورباسانم ئای قوربان سالار جان جانی تاکی تاکی کوڕ ئەحواڵت باشە شەرەفت چۆنم تاکی کوڕ ئەحواڵت باشە سالار جان ئەوە لە کوێی تۆ کوڕم کوڕە ڕۆیشتبووم بۆ کوێ بەخوا وتم نا ئەم کە لە سەری خۆم داانم یا زنمەیە وەڵا خۆ بە قسە دەکەم ژنەکە کوڕە تۆ ئاگال لە چیە کوڕی خۆم گوێ بگرە مامە تێ بە تێ هەر حەواڵی تۆ ئەپرسم سالار بۆ خۆ گوم کردووە بە تۆ گوێ بگرە مامە تۆ چی کرد واز لەوانە بێنە جوابیان وەرە هەموو شتێ بە دڵی خۆتت خۆنیە وایە دەکوا بمەریە چی چی بمەرە. وەرە ژنەکەم بۆ خواستی هەموو شتێ تەواو بووە یە دە بمەرە بۆ خۆی دەڵەگری وەرە پێم نییە داوەشیاوە مامە حاجی باوکی باوکی ئەمە ڕاستە ئەزانی چۆنە ئیشەکە سەری کردووە بەس مامە حاجی تۆش ئەبێ خەزووری باش بی لەگەڵیا وەڵا خۆ بە قسە دەکەم ئیتر ئەبێ زۆر زۆر باش بن لەگەڵیا چونکە ماڵەکە ماڵێکی ڕێک بەسەر چاو وەڵا خۆ بە قسە دەکەم مامە حاجی آه. ئەگەر یاویان مەتێ توخوا سوکە سوکە پێم بڵێ نەک جەڵتە لێم بە وەڵا حەز دەکەم سالار تۆ دەستی لە دیقت پێ بکەم بە مەرقەی پێغەمبەر هەموو شتێ بەدڵی خۆمانە سەری گرتووە مامە حاجی ئەڵێم چۆنە چی؟ چۆنە وەڵا بەدڵی خۆمارە وەڵا لە خوا بە زیادە عیدا واڵێ جوانە بەدڵی خۆمە خۆم تەماشام کردووە کە من بەدڵم بێ پوری خۆم دەبێت تۆش بەدڵی بێ. ئەوە سەری کردەوە بە دەفتەری شعرەوە چییە؟ گیان تۆ تۆ سەیران پولی ئەم بروانەی کە ئاوە هەڵگەڕاوە لە کارەبا گرتوێتی تۆ جێ چی بوو توخوا دڵم بە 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 سالار جان. تەواو جا تۆ گوێم لێ بگرە، بە قوربانت بم گوێم لێ بگرە، بزانە دەڵێم چی ها. دەبێ خوایەتی بووە. سارا گیان. چی؟ کاکە چوومە خوازبێنی بۆ تو، وەڵا قسەم تیا کرد و قسەی منیان نەشکاند. وەڵا هەموو شتێ بەدڵی خۆمان بوو، هەستام دەستی ماچ کرد و ئەمم نارد دەستیان ماچ کرد و مەوزوعەکەی کۆتایی پێ هات و کچەکەشیان داینێ. یانی لایان نییە؟ وەڵا کچ کچ نییە سالە. مامە حاجی. ئەمە نەچوانە ئەمە پاو پووتیەتی. ئەزانی چییە؟ ئەسەمیلا بەدڵی خۆمە. ئەزانی چییە مامە حاجی گیان، ئێستا ئەچین شایەکەی هەر ئێستا ئەمەوێ، ئێستا ئەمەوێ. تۆ گوێ ڕاگرە کوڕی خۆم پەلەمە. شایەکەی بۆ ئەکەین و هەموو شتێکی بۆ تەواو ئەکەین و ئیتر بچێتە سەر ماڵ و خێزانی خۆی و بەڕێو کردبێت. وەڵا خوا بە قسە دەکەم بەسەر چاو. ئەرە وەڵا. ئێ باش. مامە حاجی ئێستا خۆم بە پیاوی ئاوایی ئەزانم. وەڵا خوا بە قسە دەکەم. داعێبی ژنم. ئەسەمیلا قسەکە جوانە. بەس سالار ئەوە ئەم چانتایە لە کوێ بوو تۆ؟ وەڵا ئەوە حەتەمێکە کڕیمە وتم ئەگەر ژنم هێنا ئەیەمێ ئەها چەند جوانە. ئای ئەو قۆڕ لێکە. باسارم ئای قۆڕ باسارم ئای قۆڕ بەسەر کۆرە ڕواڵە لێ تۆ سەر ژنانی مەبە حەیا و شەرەفی من مەبە لەناو ئەو جەماعەتەیە قسەم کرد و هەڵا هەڵا پیاوێکی معقولە مامە حاجی ئەمە نییە پێڵن سوورایی سحرباز ئەمانە لێ دەرێنێ. ئاخر کوڕی خۆم کچی لای ئێمە بە کەڵکی ئەمانە نایەن ئەمانە بەکار بێنن هەموو یەکی تۆپەڵێ سووراویان کردو هەڵا هەڵا بەمە خۆیان جوانەکەن کچێکە کچ بێت و کچێکە جوان بێت واللهی پێویست بەمە ناکا ئەمە بەکار بێنن بۆ خۆی هەر جوانە و کچێکی ڕێک و محتەرەمە. ئای مامە حاجی دانی چی؟ دە باشە ئەڵم کەس لەو لێنا دۆشاوی زۆر تێکە بۆی کە هەڵی قوڕان پێ بەچی. وەڵا دۆشاوی تەماتەمان لە خوا بەزیادە زۆران بکە. مامە حاجی گیان من ئەوە حەیوانەکەم کرد بە تەبەڕۆ حازرم کردووە ئێستا ئەچم سەری ئەبڕم. وەڵا خۆ بە قسە دەکەم منیش. ئینجا دوای ئەوە مەنجەڵ و شت کۆ ئەکەینەوە شایەکە ئەکەین هەموو وەرە قازیە قازیە وەرە وەرە ژنم لێنا باوان یەک ژنم لێنا. داوەتەکە شکانە داوەتەکەم بۆ بەسەر چاو با بڕۆین. وەڵا خۆ بە قسەتان ئەمە دەبڵن ئەلخەمە سەرا چاوانە. ڕەش بەڵەکێکی بۆ ئەکەین بە دڵی خۆم. وەڵا خۆ بە قسە دەکەم بەسەر چاو. بەسەر چاو باش باش چیمان بۆ خۆم کرد ها؟ باشە بۆچی تچێکی کەم نێنا و دوو فیکەی بۆ لێم و چاوبڕکێ لەگەڵا بکەم و ها؟ ئەمە لە خۆی عاجز دەبێ ها؟ بەخوا خەریکە دڵیشم چەقە بە چی لێ بکەم خوای چۆنی ئاسکەم کورە دەتەی چی ئەم کەرتەشیان تەنەزولی بۆکەم جوانی جوانی دەتوانی لەسکی خواتەوانە کە ناسرینی یەزانی باوکە ڕەسین دەخۆم کرد ها بۆ خوا بزانی ئەمە ناسرین بووی بە حیاتی ناویستی. ئەی بۆ خۆ زۆر جوانیت؟ ئەر وەڵا من لە تۆ زۆر جوانترم. وەڵا مەیمونی. تو خوا. ئەرێ بەخوا. ئەمە بەرەی جوانە وەڵا ئەو کەسە چوون بۆ سار لە ئینە کە ئەو کوڕەپانە داگرتە سارا میە وەستا. ئەمە لەوە ئەچێ زانی. خوا تۆ جوانیت؟ ئەر وەڵا ئەر وەڵا من لە تۆ زۆر جوانترم. خوا تۆ جوانی؟ ئەر وەڵا. وەڵا منە ناشرینی نەبێتەوە. تۆ دەستی بێنە بە ئاسبینەوانێ؟ من ئاس نابمەوانێ. سەریم دەسە ڕەق و تەقاڵ قاچی مریشکی کوردیە. دەبڕۆ بۆ لەوە تێ وەڵا ناچم. بەخوا داخی زۆر لە دڵمانە. بەخوا تۆ زۆر ناشرینی. هەتێ و پەترەی پێسوو نییە؟ چون بۆ سولەیمانی ها؟ چون بۆ چنچنار. ئۆی لەو هەموو کچە جوانە. هەرێکە قۆڵی کردووە بە قۆڵی یەکێکە و یەکێکی بدەتە پەنایەکەوە پچ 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 قساکەن. وتم داوەرە منیش دونم هەیە ئەک خوا لێم بسێنێ. خوا لێم بسێنێ. ئەی خوا منیش ببڕە کەشم کردووە بە شێتویەتی وەک تۆ. تخوا تۆ شێت نی؟ ماڵی پێ کردوویت ها؟ ماڵی مامە حاجی کاول بێ گوتەی بۆ من دۆزیەوە. وەڵای پێرە پێم ڕابوارد بە مامە حاجی. ئەلێوە هاتووە چوتم حاجی حاجی. وەڵا ئەوریاتم حاجی لەق لەق ماراو. ئەوەم پێ وت مامە حاجی. وەڵای تۆ زۆر نەناسین و شێتویەتی مشم کردووە بە تۆ. تو خوا وەڵا تۆ جوانی سەری ئەمەکە ئەڵێی کەڵەشێری بۆ بنازارە. ئەو چێ قسانەی وی دەزان خواتەوە. شێتویەتی ناشرینی پیس. کە جوانی ماشەڵڵا. ها کە جوانی. بەخوا مادام ئەڵێ ئەوە پێم ئەڵێ ناشرینی ناشرینی ئەبێ بچم بۆ شار بۆ ماڵی پورم. ئەو سترێجە لەو کچەی پورم بسێنم لەبەری کەم و خۆم کەشخەکەم و بچم بۆ سەرچنار یەک ڕسمی پێوە بگرم ئەنجا ئەو کاتە بزانم ئەڵێ ناشرینی. من ئەسەو بۆنی ئیشی لادێ و ئاوا ناشرینم و جلی کوردیم لەبەرە. خۆمە زام چیەکەم. نێڵم بچیمە ماڵی کەسوکار بۆ ئەو شارە. خۆ من مردم. کوڕەکەم بەختەوەرە حەزی لە نان و کەوەرە وایە ژنەکەم بمێنێ چاوەرم بۆ لێ بنێ. دەی کوا بێیتەوانێ کوڕە بەخوا ئیتر قسە و پێ ناکەم. ئەگەر پێم وتی حەیات خۆ. وەشکە ناخۆشە. هەتی ماڵەکانی کاولەیە. جلم سووە حاجەتم سووە بەخوا دایەتەوە کەواب سەبزەکەشی بۆ چووە. سالار گوێم لە دەنگێ بوو. سالار گیان چۆنی؟ بەڕەشێکە نەبێ. هاتمەوە لە شار. ژنەکەی زیاد. چۆنی؟ یاخوا بەخێر بێیتەوە. چاکی شکر. مامە حاجی لەش نەبینیوە؟ نەوەڵا لە شار بووم شار ئەمنە خۆش بوو ئەمنە خۆش بوو نەبێتەوە. کورە یاخوا من و مامە حاجی لە دەوری گەڕێین. سالار بۆ شار هەر نایتەوە. خۆش بوو؟ ئەرێ وەڵڵای ئەمنە گۆڕانکاری تیا تۆ دانیشە. تۆ دانیشە دانیشە. بەخوا ئەو ڕەسمەی گرتوومە لە شار بە سترێجە و بە جلی مۆدەوە ئێستا پیشانیم ئینجا با پێم بڵێ ناشرین تۆ ڕاوەستە. پێش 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 سا سا هەری خۆی دا بە زوورە. تۆ گوێم لێگرە. پێش لەگەڵ تۆمە سالار. نا نا خۆی بچەکات و چاوی بە تۆ کەوتووە کەڵەشێرەکە ماڵی ئاوالیەکە. بەس ئەم شێتیە تەرک بە. گوێم لێگرە. یاخوا بەخێر بێیتەوە جۆنی. چاکی. کورە من شێت بووم جۆنی. باشە سالار گوێم لێگرە. نەخۆدا شێتیە تەرکە. ئێ باشە. گوێم لێ بگرە. چی بووە جار؟ ئێستا ڕەسمێکە پیشانیم بزانم ئەیناسیت. تۆ جارێ باسی جارم بۆ کە خۆشە. شار زۆر زۆر خۆشە. کورە زۆر. خۆی هەر نایەیتەوانێ وەڵا پێوە بڵێ. کورە بەخوا لوقمە قازیەکی هەیە ئەه کە خۆشە. بۆ خواردووتە؟ نا وەڵا ڕەفیقێکم خواردوێتی. ئێ تۆ جۆنی؟ سالار. جیاد. ڕەسمێکە پیشانیم بزانم ئەیناسیت. دەی خوا پورمە. دەی بزانم. باڵوەزیرمە. ئەگەر زیرەک بی ئاقڵ بی ئەیناسی. با دەی با بزانم. با لە پڕێکا سەیری نەکەم. وەی ماشەڵڵا. ئەک بەسە قەومم خۆم و مامە حاجی. سەری ئەو باڵایە. ئەمە چییە قژیەڵەی هینا لۆبیایە هەمووی لوولە. ئەمە سالار ئەها بە سترێجەوە گرتێتی سترێج و ئەمە ئەوە ئەوە سەڵەی شەباح و ئەمە ئەها چەند جوانەوە لەسەر چنار گرتێتی لەسەر چنار. وەڵا خوا ئەمە ناقی نییە ئەو گەنجانە هەمووی لەسەر ڕستەکانە ئاوا وەستن ها ئەمە هەمووی سەیری ئەم ستانە ئەکات. جا تۆ گوێم لێگرە ئەمە نایناسیت؟ ئەمە بەخوا نازانم ئەوە بۆ نەچمە مامە حاجی بڵێم عەینەکەیم باتێ جلیەکە ڕەسمەکە گەوراکە. تۆ گوێم لێگرە سالار ئەم ڕەسمە زانی چییە؟ زۆر جوانە ئەمە چییە بۆ خاتری خوا؟ ئەمە زۆر جار چاوپڕکێو لەگەڵا کردووە. لەگەڵ منە؟ ئەمە. ئەگەر چییە بیە؟ ئێ؟ جا گوێم لێگرە. ئێ؟ زۆر جاریش لەوە چێ دەستی کردبێتە ملی. ملی ئەوە؟ جۆنی؟ داکی؟ سالار تۆ گوێم لێگرە. ئێستا هەر نایناسی نایناسی؟ بەخوا سێوەی ئەکەم. ئێ؟ بە کێ ئەچێ؟ وەڵایی نازانم سێوەی ئەکەم زۆر جوانە. یەعنی من چاوبڕکێم لەگەڵا کردووە حەزم لێ کردووە ها جا وەعدیشی پیاوی کە شوو پێ بکات. بە من چی؟ شوو بکا بە من؟ چاوبڕکێم لەگەڵا کردبێ و دەستبازی و وەعدی کەم پێیا بێت و ئەبێ چێ بێ؟ ئا بەسەری پێغەمبەر پرسنگی حاجی کەریمی دراوسێمانە. ئەڵێم کاک حاجی. بەڵێ بەڵێ. کاک حاجی. بەڵێ قوربان گیان فەرموو گیان. ئەڵێم من تا دەرەوە ئەچم ئەگەر زەحمەت نەبێ. وەڵا زۆر ئیحتیاجە ماڵی خۆتە حوڕ بە. باری ئەو چاوە بووم زانم ئەو باروشتەم بۆ نەهاتووە. حوڕ بە حوڕ ماڵی خۆتە لە خزمەتە. بەخوا تۆزێکی کە دانیشم. وەڵا ئیتر ئەوەش خۆت ئەیزانی ڕەغبەتی خۆتە. دەقەی ناکە ئەڕۆم. خوا حافیزە. خوا حافیزی برا خۆ سەر چاو. نیوەڕۆ یەمە وانێ شتێکم بۆ حازر کە. ئەی بە ئاوەستم. باشە باش. بەخوا منە قبوڵە. بەخوا لێو قبوڵ ناکە. باش. خوا تاحی دەرە ها. ئەمە چییە شەو و ڕۆژ لێرە کەوتووە؟ من لێو قبوڵ ناکەم، ئەمە کەی میوانە؟ باشە ئافرەت تۆ گەڕەک ئەم خەڵکە مێنە سەیری من بە. 24 سەعاتی خوا لەم ماڵە کەوتە، من تەواو پێم خزمەت ناکرێ تەواو. ئێ چی بکەم قوڕی کوێ بکەم بە سەری خۆما میوان چۆن دەرەکرێ چۆن ئەی قوڕی کوێ بکەم بە هاوار. سەری خۆتا چۆن ئەبێ بە پێڵێ دەری کەی تەواو تاقەتم نەماوە و لە تواناما نەماوە و خزمەتی ناکەم ئەوە چەند مانگە لێرەیە. کورە ئافرەت عەیبە بیکە بە خاتری خوا میوانە میوان کە هاتە ماڵ کورە چۆن دەرەکرێی هاوار. کابرا یەک سەعات بە دیارتەوە دانانیشم وەڵا بەخوا ئەڕۆم نا نا ئافرەت ئاخری تۆ مەکە دنیا مەکە بەجێ تێڵم. ماکە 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 بۆ کوێ ئەڕۆی دوای من قوڕی کوێ بکەم بە سەری خۆما ژنەیکە لە کوێ بێنم. من کوڕەکانی خۆم جاکردۆتەوە و پێم خزمەت ناکرێن توانایانم نییە باشە ئێستا ئافرەت تۆ ئەبێ شت بهێنێ هێمنی لەسەر خۆ بکەی لەگە منا من ئێستا ئەچم کوڕەکانە دۆزمەوە و سیاسەتێ لەگە کوڕەکانە قسە ئەکەم و سیاسەتێک بەکارێنم کەو میوانە دەرکەم ئەچینە شتێ بە سیاسەت نەیکەی نابێ ئافرەت ئێستا ئەچم کوڕەکانە دۆزمەوە دوو چرکە بە گوێیان ئەکەم و دوو قسەیان لەگەڵ ئەکەم و سیاسەتێ بەکارێنم بۆی میوانەکە لێرە نەمێنێ ها. ئێ دە باشە دەی هەستە بەخوا ژینا لێو قبوڵ ناکەم و چرک هەیە بە دیارتەوە دانانیشم بە ئاخری نا نا ئافرەت تۆ مەکە من وەکو پێم وتی ئەو ئیشانە ئاوا جێبەجێ کەم باسم کوڕەکان دۆزمەوە ها دە هەستە دە هەستە قسەکەم توانیە خوا لە تەحەمولمان نەماوە هەستە بڕۆ. باشە باشە تۆ توڕە مەبە باشە ئافرەت ئێستا وا منە ڕۆم خۆ خەریکانە بە دیارتەوە دانانیشم جا من قوڕی شۆ بکەم بە سەری خۆم. کورە بیکە بە خاتری ئەو خوایە لەگە دایکتا خەریب و دەست بینە یەخەی یەکتری و هەرۆ مابوو تەلاقیش بخۆم. یا ئەڵا چیتان کردو ئەم جارە؟ کورە بووم بە فلیم لەگەڵ دایکم. بۆ؟ کورە ئەو میوانەمان هاتووە خۆرە خۆ میوان دەرناکرێ با قوربانێ بم. کابرا لە ماڵەکەیا کردوێتی بە بۆڵە بۆڵێک من خزمەتی میوانم پێ ناکرێ و من جلی میوانەکەم پێ ناشۆرێ و من نان و کێشم پێ دروست ناکرێ و پێغەمبەرە و لە شەکرم لێ یاوەها. وەرە باوە گیان وەڵڵاهی ڕاستەکا خۆ خۆی لە ماڵ خۆی لە ماڵ نییە بۆیە وا دەنگ بەرز دەکەمەوە. کاکە ئەمە بە ناوی بار و بارکارییەوە چوار مانگە لێرە دایک و دایکتیوە لە پاییزەوە لێرەی ئەوە بەهارە. کوڕە تۆ پێم بڵێ ئەی فەتە کوا فەتە دەم لاڵە با فەتە. پێ بڵێم بەس نەبوو کچێکی عازەبمان نەبوو ئاخۆ خەڵکی ئاوایی چی پێ بوتینایە. ئاخۆ ڕاستیش ئەکەی بەڵام دایکی دایکی دەمی ئامەنە لە من کردبوو خەریک بوو ئاڕەماڵم لە دەمی بە پێغەمبەر کوا فەتەم بۆ بدۆزەرەوە فەتە فەت فەتە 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 لاڵە فەتە. بڕوانە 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 باو وەرە قۆت دڵ قۆرتی باو باوکی بووە بە فلیم ڕاکە دەفەرموو باوکی باوکم لە ناو مەجلیسێکە حەیای منی برد چوومە خوازبێنی ژن بۆی ئەنجا نۆرەی ئەمەمە قوڕ باسارم قوڕ باسارم وەرە قۆت دڵ قورتی باو. چۆنن باشن حسێن چۆنن؟ چۆنی؟ ئەوە ئەوە زانی چیم کرد چووم بۆ لای بۆ لای کانی. چی دەکرد لەو باخە تۆ پێم بڵێ. وەڵام ئەوە منی بە بەیانی چووم بۆ لای کانی کچەکەی مامە مامە عەبە نییە چوو بوو بۆ بۆ ئاوێنە وەڵام منیش وتم فەقیرە ئەمانە زەعیفەیە چووم چووم بۆ هینەکەم گۆزەکەیم بۆ هەڵگرت بۆ ماڵ خۆیان دوای کە گۆزەکەم بۆ دانا وتم خۆشم گەرەکێ حەزم وە واوە حەسۆ یەک زلە نییە وەڵا ئەو دەسانەی خۆش منیش پیا بووم وەڵا سەر هەتام گۆزەکەم هەڵگر لێک بردمەوە بۆ کاری وتم تۆ پیاوەتیم لەگەڵا ناکەی منیش پیاوەتی ناکەم. کورە تۆزە کوڕی خۆم شعوری هەبێ. کورە خۆش زەڵ قۆرتی باو ببرێتەوە من مشکیلەم هەیە وەڕ بەسەرم لەگەڵ دایکتا بووە بە شەرم فەتە ئەوەی ڕاستی بێ حەزەکەم شتێکی پێتا بڵێم. وەرە قوت زەڵ قورت وەلاقی خۆش ژنم بۆ نایەنی. ژنم بۆ تێری کورە قوت زەڵ قورتێ بۆ هێنێ. خوا حەقم نییە. بارە وەڵا. خوا تۆ ژنیان و تۆ باوکی باوکم. با شتێکتان پێ بڵێم بە قوربانێ. ئەو میوانە لە ماڵی ئێمەیە. میوان ئەڕواتە دەرەوە یەتەوە ماڵەوە چێ بەلای ئیشوکاری خۆتەوە یەتە ماڵ. دایکی کردوێتی بە شەڕ و فەرتە لێ لەگەڵما غەریب و دەست بینە سەر و جێلاک و قژی یەکتری. ئەی ئەی باو. وەرە قوت زەڵ قورتی باو. با قسەکەم تەواو. یەک جار بڵێ گیانی باو. ئەو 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 میوانەمان خوا بزانێ ئیسفادەی لێ ناکرێ خزمێکێکیان بۆ بۆ من بێنن کچێکیان. دەفەرموو کورە من جارە قوڕم بۆ گیراوە تۆ لەم سەرەوە ئەنجا نۆرەی ئەو سەرما ئەو سەرەتیان نوقمە بم. ئەنجا ئەو میوانە لە ماڵەوەیە و پێویستی بە خزمەتی و دایکیشی دەمی کردووەتەوە وەڵا من خزمەتیم پێ ناکرێ نانم پێ دروست ناکرێ ئەو لەشەی کرمە ڕێز بێ جلم پێ لێ پێ ناشۆرێ ئەی خوا تۆ چ ژنێکی ڕەبی کرم لێت دا. وەڵا بزانم کچێکی خزمی خۆیان مەیاتێ بە خۆم هەموو ئێوارێ گۆرەویەکانی بۆ شوە. کورە گۆرەوی چی بۆ ئەشۆی ڕۆڵە تۆ نابێ سەر ژنانی بی من چوومە ناو ئەو مەجلیسەوە ژنم بۆ ژنی بۆ ئەو میوانەکە هاو. سلام علیکم. علیکم السلام بەخێر بێی. صحتت باشە. بەخێر بێت. بەخێر بێ. فەتە کۆپە قولکە قول باشە ئەرێ من ئەڕۆم نانی خۆمە خۆم نایەنەوە والله من تۆزە ئیشمێوە ئەم دارانەیان پێ بڕمە و ئێستا و کابرایە پێ فرۆشم و بیبات. وەڵا و ئەم گەماڵە خەریب بوو بم گرێ لەویە. کێ؟ ئەم گەماڵە. خوا. ئەوەی نییە ئەو گەماڵەی هێنا بە ماڵ حاج عەزیزەوە منیش ڕۆژیان چووم چاقی کەم لەگەڵ کچەکەیان ئاگر خەریب بوو بمگرێ. تۆ تەماشا ئەمە ناکەی ئەڵێ هەنگ پێی یاوە ئەم دەمەی. نا نا ئەوە هەتا پێی هەڵەسێ هەر وایە. بەخوا باو. وەرە خۆت دڵ قورتی. ئەوە گەماڵەکەی هینیش نییە مام عەبەوان ئەویش هەر ڕۆژیان چووم بۆ لای گەلاوێژ خەریب ئەویش بمگرێ. ئەی ئەم گرمەیە چی بوو؟ خۆ من ڕۆحم چوو نازانم چی بوو لە من وایە گومە لەرزەکە ڕووی کردە ئەم ئاواییە. گرمەیە گام نازانم چی بوو تۆ یاو بە دەمی ئەمەیە. وەڵا ئەوە دەمی ئەمە باوکی باوکم. ئێ دە من ئەڕۆم نانی خۆمە خۆم بە قاوتی. باشە تۆ بڕۆ ئیسراحەتی خۆ بکە. ئیشی خۆتان بکەنەوە من لەگەڵ پوورما لە ژوورەوە. باشە چاوە لێ باوە چەند دڵ دەمی گەرمە خۆ بەند جامانەی وەڵی بزنی عەرەبی و دەمیشی ئەمە من نەکردووەتەوە. خەمی دایکمە دایکێ ها والله ئەتەسەر حیا و شەرفمە مەریەم جارت ها ئێستا حل چارە چییە؟ حل ئەزانی چیە کوڕی خۆم گوێتان بێنم با پێتان بڵێم ئەم تاکتیکەی کە پێم وتن ئاوە ئێستا کە چووینە ژوورەوە بۆ لای کابرا تۆ قسەیەکی ڕەقەی لە ڕووی کابرا و فڕێیە ناو جەماعەتەوە بۆ ئەوەی کابرا عەقڵی پێ بشکێ و ملی بشکێنێت و بڕوات لە ماڵمان نەمێنێت. وای لێکەم. معقول نییە بە قوربان معقول نییە چوار دانە مانگە لە ماڵی من. ڕاستەکە ئەی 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 باو. وەرە قوزەڵ قورتی باو. حسە گیان تۆش حسە تۆش خوا ئەوە من شانسم ئەوەنە خراپە ئەوە بزانە کەنیشکێ بۆیە ڕوویە کردێرە. نە بە قورعان. تۆر بە کەنیشکەوە ڕسکێنی. قسەکەی تۆی ڕاستەکەی بەڵام میوان هەفتەیە دوو هەفتە خۆشە بەڵام معقول نییە چوار دانە مانگە لە ماڵی منە دایکوتیوە برنجی لە ماڵمان نەهێش ڕۆنی تیا نەهێش شەکری تیا نەهێش قوڕی دنیا بە تەپڵی سەر. بەخوا هەر نەڕوا لێ. باو. وەرە قوزەڵ قورتی باو. ئەمە تەبیعەتی بۆ خێرە چێر چۆ خەوتووە. وەرە وەڵام نیشە دەستمە فلەکە ئەمە چوار مشقی خەوە باوکی باوکم بۆ ماڵی من کاون نەبێت میوان ئاوات خوا معقولە لە ماڵتانەیە کاکە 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 جان هەتا ئاگا لەو شەڕ و هەرا و فەرتەنیە نییە لەگەڵ ئامە لەگەڵ ئامە چ فەرتەنێکم ناوەتەوە یاخوا بەخێر بێت. خۆش بێخۆ تۆ ماڵی من هەر وێران من ئەزانم ئەو دەمەی تۆ ئەو دەمەی تۆ تەڵاقی پێ بۆ خاتری خوا عەیبە. نا نا واتی واتی مەگرە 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 برا بەخوا بەخوا تۆ جواب بگرە ئەڵێ هەلووکێ نەکەی. یان کارێ هەستە هەستە کاکە وەرە برا هەستە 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 قسە بۆ ئەکەم. هەتا دەمی تۆ ئاوا بەستێ بەستێکە وەرەگری وا هەستە. نا تۆ لە تۆ ژیان مە ناوەڵا ناکە کاکە ژیان. گیانی کاکە. وای براژنی یەک قسە بۆ بکات. با فەرموو تۆ فەرموو. چوار مانگە لە ماڵەکەی منایت. دێ وایە. غەڵەتێکە لە من بینیوە؟ نە ئەشماویلە. دەمەوەریەکە لە من بینیوە؟ نە ما نە بەخوا. پیس و چەپەڵیەکە لە من بینیوە؟ نە وەڵا خوا نەکا خوا نەکا. لەسەر ئەو عەیبانی نییە. لەسەر خێریش ئیم هەر ئەم شەو لێرەی وا بەیانی بەبێم زەڕەت ئیشەڵڵا ئەڕۆی تو خوا هەتا چی لە من بینیوە؟ نە ئەشۆ بیلا ئەوە من چوار مانگە من لە ماڵەی ئێوەیان خراپەم لە ئێوە نەبینیوە. ئەوە بڕیاریشم ما وەعد بێ. پێنج مانگی کە لە ماڵەکەشتان ئابم ئیشا ئەڵڵا خراپە و لێ نابینە. ئەمە ناوساجیەک ئەمە دوو ئەمە لە تەکەی دوێنێ ئێواری خۆم خواردم ئەوەش پسکیتەکەی مناڵەکانە خۆم بۆم هەڵگرتون باشە یعنی کەس یا مەسرەفی نەکردووە دەی دەی گوێزەکان گوێزەکان ئا اینجا ئێستا تێگەشتم دوو گوێزی سەوز و جوان دیار نەماوە خودا بگەرە فریام یەکسەر بە لە حەزاب وەرام دیۆ ئەی ڕۆیتەوە وەرەوە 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 وەرەوە. ئەمە کی دوو گوێزەکە؟ خەتای من نییە، من چی بکەم؟ چی چی دیار نییە چی؟ کوڕم ساخ بە هەزار ڕەزالەت و ڕەزیلی ناوی خۆم پیس کرد لە دنیایە. پێم ئەڵێن ڕەحە چاوچنۆک و ڕەحە ڕەزیل و ڕەحە هیچ و پوچ. گوێزە بە گوێزە، دینارە بە دینار، لیرە بە لیرە کۆیەکەمەوە تۆم کردووە بە تانکەر. ئێستا دزیم یەکەی زیا مەسرەفیەکەی ئیقتصادی بۆ ناکەی هەی نا لە باری ناڕەسەن. ها؟ وەڵای باوکە تۆ وا ڕەزیلی. کێ ئەو دوو جۆرەی خواردووە؟ کێ؟ بەخوا نازانم. ئیشی ئەو ناڕەسەنەی براتە. مچە خوایە خوایە لێو بەزیاوێ یەکێک کریاومەتێ بەقە شەش کەسە بێ یەکێکیش کریاومەتێ بەقە نیو پیاوێ وەرە هەتیو بەڵێ وەرە پێشەوە خوا ماوە لێم مێ. کێ ئەو دوو گوێزە ئەو خیانەتە گەورەی کردووە؟ دوو گوێزی لەناو ئەو فەردەیا خواردووە. بەخوا من نەمخواردووە. ئەها ئەڵێ ئەو خواردوەتی. ئێ باوکە گیان یەک شتیشت پێ بڵێم ئەگەر ئەمە بیخوا پێوەی دیارە. ئێ ئەوە نییە تێکڵەکانی ئەمە کاکڵەکەیەتی خوا بتاکا بە کاکڵەی پووچ. من ئاوە دینار دینار کوێکەمەوە ئێوە چ قڕکەم بەسەر ماڵەکەمەوە چ بخۆن نانم بۆ خۆن ئاوم بۆ خۆن ئەچن ماستاوم بۆ کەن لەگەڵ ساوەرا پیازی وشکم بۆ چن و پێی ئەڵێن زەڵاتە خۆ بەزام چیتان لێکەم باشە کە تۆ پێم بڵێ ساڵە تۆیەوە بۆ ماوەی دوو ساڵە دیار نی چۆن بێ سەر ڕووکردام ئاواییە وەڵا ڕەحم و عەتف وای لەکردم سەردان پاکەم ڕەحم و عەتف دوو ساڵ جارێ قەیشێکە جا چۆنە بێ باوکی باوکم هاتوو تو ذاتی خۆ ئەوە ڕاستە دەما والله هیچ ڕاست کوڕینە ئەمە سارەی ئاوایەکە بوو بێ ڕۆی ئەوە ڕەحە ڕەزیلە ڕەحە ڕەزیل والله ڕۆحت دەرچێ گیانت دەرچێ ناتوانی پێ دەکەی. ئێ باشە مناڵی بۆ ڕاو نابوو. وەرە کاکە گیان ئەوە با پێ بڵێم ئەمە کابرایەکی زۆر زۆر ڕەزیل و چروکە زۆر زۆر والله وبالله ئەوەنە کەس نییە سفتاحی لێ بکات. بە حەقی خوا ڕەحە ڕەزیلم بیستووە. بیستووتە؟ وەڵا بیستووە. ئەمە ئەو بوو. دەبە مەسەی پێغەمبەرە ئەمە ئەو بوو. ئەمە ئەو بوو. والله گیانت دەرچێ قروشێکی لێ ناسەنی. ئەرە وەڵا کابرایە؟ ئەرە وەڵا ئەو کابرایە کە بینی. مەسەل ئەرە وەڵی مشک مام سفتاحی لێ ناکات. وەڵی ڕۆژێکیان پێیان وتم وتیان ئەمە پارسیە نانی ناو بەتەڵی مشتەکەەوە دوای خۆی خواردبوو. ئەرە وەڵا نەیەش بیگرێ. ئەمە ئەو ئەوە ئەوە ئەوە. ئەرە وەڵا ئەوەیە. ئەمە ئەوەیە بینە. ئەی باشە ئەڵێ ئەڵێ چی ئەگەر من پەنجا فرسی لێ بزەنم؟ ئەوە ڕانەماڵی بە قەپۆزیا ئێ باشە دە فرسی لێ بزەنم. وەرە بە ئەوە نەکردم. باش تۆ دوو ساڵە دیار نی هاتووی لێرە خەریکی درۆ کردی. دەفشەمان بۆ مەکە. ئێ بۆ کاکە بۆ چی بووە؟ کوڕە تۆ وەکو ئێمە شارەزای نی ئەوە ڕەحە ڕەزیلە و بەڕاستی والله یەک ساڵ خەریک بی یەک دەفرسی لە دەست ناسەنی. تو ئەو خوایە ساڵە خۆشمانە یەک شەمان بۆ مەکە. بە وەڵی ئەگەر ساڵە ساڵە بێ ئەگەر دە دیناری لێ بزەنم. جواب بگرن. ساڵە جواب بگرن. ساڵان پیاو قسە ئەکا. وەڵا پیاو قسە خۆ مەکەم بە ساڵ ئاها نەک دە دینار. ئەگەر تۆ دوو دیناریش لەو کابرایە بۆ سەندرا وەعدی پیاوە بە ئەخلاقم من بزنێکی چاکر بەمێ خرکێکی ئەم ساڵ دەبا منی پێ بەستان. باشە والله وبالله بە شەرەف و بە ناموس و بە کەرامەتم. باشە ئەگەر تۆ یەک دیناری لەو کابرایە بۆ سەنرا پیاو نابم ئەمە سنێڵی پیاو نەبێ هەڵیەوەرێنم ئەگەر یەک ماڵان نەیەوێ بە دیاری. ئێمە باشە گوێ بگرە. والله وبالله کەڵتوکەکەی بەردێت دیوە. ئارە وەڵا سوزانی ئەم دە ساڵ کە کەڵتوکی وام نەبووە. والله وبالله تۆ توانیت دەرس دینارێکی لێ بسەنی لەو کابرایە وعد بێ یەک فەردە کەڵتوکە دەبێ. ئەوە پیاو قسەی وەڵی وەردە یەکەم سم بیکوژم نەک پارەسی لێ باوکم بزەنم. ساڵح بەو قورعانەی لەو مزگەوتە بێت و تۆ ئەوەی لێ بسەنی جارە خۆکەی بە سواڵکار بە شەق ڕاتن. وەڵا خۆ مەکەم بە ساڵکەر و لێشێسەنم. وەڵا خۆتە لێ زیاد. ئێ باشە ئێوە توانی وەکو تۆ خۆی تاقی کردەوە تۆ نەیتوانی. باشم بەو قورعانەی لەو مزگەوتە یەک کات بۆ غەم سەرتاپا جلو بۆ ئەوە ئەویش قسەی کرد پیاوە سنێڵی پیاوێکی پێ. صاحبی قسەی خۆتانە پیاو قسەی دەکات. لەگەردنم. هەمووتان دەستان درێژکەم وەکو پیاو. وعد بێ. ئەمە من یەکەم. ئەگەر منیش پیاو بم و پێغەمبەر هاوە. بیگرە. بۆ ماڵی تۆ بوو دیدێ. کاکە جانە مامە بە زمانە هەموو جارێ. خۆ دەزانی بووی بە کوڕ. ئەوە تووڕە تۆ مشوشی لەگەڵ پلاکاتۆنەکان بینیوە. کاکە گوێم گرت ئەگەر ساڵە بە من لێسەنم. کە پیاوی تو وتەوە بێ خۆ تاقیکەرەوە ئەمزانە خۆمەکەم بە لێ ئەم جوت و پرتە لەسەر گوێتێکم ئاڵاوە ناتوانێت ناتوانێت بەخوا ئەبێ هەر لێ بسەلم بەخوا ئەبێ لێ بسەلم کاک ڕەحەتی بۆ چۆنی کاکە گیان چۆنی بە چاکە ئەوە ماڵی ئێوەیە ئارەوەڵایی باوکمە باوکتا ئەڵم خێر ناکا باوکێ زۆرەیە خۆمان بیخۆین بابا بڕۆ یعنی دەست و دڵی باشە هەر لەوەیان نییە کاک چێ ناوە کوڕە کێ دانی دانی لە بڕۆ با ئەداتێ پێم وتووە دەبڕۆ دەی ماڵەکە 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 ئەوە کێیە دەنگە دەنگەکە؟ وەڵا ئەوە برادەرێکە و لێ قەوماوە و هاتۆتە بەر دەرگاکە. ئەمر کەسی دەوێ کاکە؟ وەڵا ئەڵێم خاڵە گیان خێر ناکەی؟ کوڕە هەتی ئەمە کوڕە خۆ کارەباکەمان نەبڕاوە نەبڕاوە بەخوا مستەمر کارەبامان هەیە. گاڵتەت پێکەی؟ کوڕە گاڵتەی چی پێ کردووی؟ ئەی خێر ناکەی یعنی چی؟ ئەڵێم تۆ قەی ناکە تۆ ڕاوەستە. ئێ ئەوە دانێ. قڕبەسەرم خێر ناکە یعنی چی؟ بۆ خوایە ئاردیجی پێ وایان نەبۆ تەبلیسەوە لەسەر ئەو غەڵەتە کردی تۆ چۆن غەڵەتی وا ئەکەی تۆ ئەوە فەزاعەتە بە شەرەف و کەرامەتی منەوە پاروێ نانم بەرێ یەک پارو نان تۆ بڵێ پاروێ زەهرە بزانە دەنێ بە ساقەی ماڵ و حاڵەکە شێبم ئەڵێم بەشێکم خێرەکەم پێ بکەی ئەوە کاتی خۆی وشتێکەمەوە لە بری عەترە ئێمە خۆم بۆ خیانەتەم کرد وەڵا خۆ ڕاستەکە وشتی گەرم بۆ ناو چاکە شێرە بێ بۆ غەڵەتی واو کرد بۆ هەتێ ماڵی تۆ لارە دروستەکە بەسە نەقلیاتەوە چی دەوێ کاکە لە کۆڵم لێ بە وەڵا بە ساقەو بم ئەڵێم ژنەکەم نەخۆشە بەشەکەم 10 دینارم بەیتێ ڕێبەرەوە لێری وردەم ناوێ وردەم ناوێ ناڕەسەن وردەم ناوێ من 10 دینار بەم بە تۆ ئاکاتەشم پێکا و پێم پێکەوێ ئەمە مزحیکە ڕحلیکە بەحەتیکە ئەمە قسەیە ژنەکەمە نەخۆشە لە قسەکانە کەوتووە هەر ئەمەیە کاکە خێر ناکەم بە زۆرە کاکە من ئەمەیە ئەڵێ من خێر ناکەم ئێ 10 دینار ژنەکەم نەخۆشە زوخان ژنەکەم گیان چی پێکردم هاتوومەتە بەر دەرگای ماڵەوە ئەی بۆ تۆش نەکەوە پەنا ژنەکەتەوە نا بە ساقە کوڕە خۆ ژنەکەم نەڕووخاوە تۆ چاکەکەیتەوە کاکارم بڕۆ خێر ناکەم کاکە من ژنەکەم نەخۆشە بەخوا ئەمەیە بڕۆ ئەزانی چی لەبەر ئەوەی ژنەکەی نەخۆشە کەی کەی ئێستا بمەرە ئێمە ژوورەوە بمەرە لە سیاسەتی بەرنامەی من ئەستی وای تیانی ئەی چییە ساڵێکی کە ئەم عانە وەرەوە بۆ 10 دینارەکە خۆ ساڵێکی ئەم کەسە من قوڕ بەسەر مێ و ژنەکەشم مردووە ئەڵێم ساڵێکیکە وەرەوە بەسەر چاو ئەبێ ئینسان ڕەحم و حەنان و مەرحەمەتی لە دڵە ئاخر ئەمەیتێ ساڵێکیکە بەسەر چاو ئێ دە باشە بێ خوا حافیزێ بێ خوا حافیزێ بێ ئاه مردوو مرێ هەچی یەک فلەی لێم خوا ئاگای لای گوێت کەماڵی سەردەواڵەیەکی زەنگی زەردە بەخوا وازی لێ نایەنم ئەبێ هەر لێ بکەنم ماڵەکە ماڵەکە ئەڵێم سەلام عەلەیکم لا تۆ حەرەسی ماڵەکەم و خەوتوشم ئاگا لە خۆم نیە لا تۆ چی دەوێ؟ بە حەقی خوا حەرسی دوودانم دەرێنی بە خۆم نازانم چڕ کردو تۆ کە بڵێ سۆم کردی؟ هەر وەڵا ئەوە ئێ لەم ساڵێکی کە ئێجا ئەزانم منیش ئەڵێم ئەوە نیو سەعات لە ساڵەکە ڕۆی با لە سویرە دەچێتەوە باشە بڕۆ بڕۆ چۆن وازن لێنم بەخوا وازن لێ نایەنم ئەو ماڵ و حاڵی خۆی بە پاچی و بە تەمیزی ڕاگرێ گوناحە شتێک کە پارە پێیە یا کە ئیسیفادەی هەبوو بە زاویەی بی ئەمە یەک و ئەمە دوان و ئەمە سێ ئاشێ و مریەم و بەسێ خوا لەم لێ سەلم هاتیتەوە سەلام عەلەیکم عەلەیکم السلام وەڵا ئەزانی بۆچی هاتووم بۆچی هاتووم ئەوە یەک و دوان و سیان و چوار چوار ڕۆژ لە ساڵەکە ڕۆشتووە بە ئاگەداری باشە ئەرێ کاکەی گیان نیو سەعاتی لێ ڕۆشتی بۆی هاتی وتی نیو سەعاتی ئیزعاجی کرد ئێ من پێ خۆشحاڵم بە ناسین و سەردانی ئەکەم دوای سەعاتێ وتی ئەوە سەعاتێ لە ساڵەکە ڕۆی دوای 2 سەعات وتی 2 سەعات لە ساڵەکە ڕۆی دوای ڕۆژێ وتی ئەوە ڕۆژێک و 6 دقە و 6 سەعات لە ساڵەکە ڕۆی ئەرێ کاکە چیتەوێ دەوازم لێ بێنە ئیزعاج کردم ئیش و کارم نییە هەر خەریکی جوابانەوەی تۆ بەخوا منی ئیش و کارم نییە هەر لەم ڕێگای ماڵی ئێوە ئەوە چوار ڕۆژی ڕۆشتووە ها ئاگەدار بە ئاگەدار بە چۆن؟ دە دینار کەمە؟ پەقلەکەیان نەخواردووە، ئاردەکانیش لە شوێنی خۆی ماوەتەوە. ژنەکەم بە ئیقتیسادە، زۆر چاک. خوا بمکا بە قوربانی ئەو دوو دەرگا دوو تاسیۆ. سلام علیکم. هاتیتەوە؟ ئا وەڵا هاتمەوە. ئێ دە کاکە کۆڵم لێ با. بەخوا کۆڵی لێ نایە. ئێ چی دەوێ کاکە گیان؟ وەڵا وتم با ئاگادارێکەمەوە حەوت دانە ڕۆژی لێ ڕۆشتووە لە ساڵەکە. حەورە لە ساڵەکە ڕۆی؟ ئار وەڵا وتم با لە هەموو سەرە سەعاتەکە لێ بم و بچم بۆ لای. بەو خوایە کار بڕوا ئەبێ من کار و کاسی نەبێ جوابی ئەم سواڵکەرە سەگ بابە بمەوە. بەخوا بم بە کۆڵەکەوە ئاوا وەسمە تاڵمەی پێ. کاکە گیان ئەوە دە دینارەکە و بەد لە کۆڵم بەرەوە ئیسراحەتم بێ و نەجاتم بە. تۆ تۆ لە جاتێم عەینەکەکە بکەرە چاو ئەوە پێنجە. با یەک شتێ پێ و بڵێم هەتا ئێستا کەس لە دنیایە قڕانێکی لە من نەسەنووە. دوو شەرەفتان خەلچینە. ئامە سیکۆتی نییە ساڵێکی لێکردن بە حەو ڕۆژ. چیان لێ بەسەرێ فەرمونون ببینن. تخوا ئەمە وەسعە، ئەمە حاڵە منیتیا، ها؟ خۆم گسک بام، خۆم جل بتۆم، تخوا ئەمە باشە؟ ئاخر من بۆ زنێنێنم بۆ خۆم ئیسراحەت کەم و لەم تەنگانەیە نەجاتم ببێ؟ ها؟ بەخوا با باشە. وەڵام من جێی دایک بوو. ئەوە شێخر، ئەوە شێخر کرا بە دەرگاکەیە. ئەی بە قوربانی خوا بم. براتی سەرنازە. سلام عليكم. بريكا. علي جاتولي. بريكا. بريكا روا. عقبة ساقه. با قربانه. شوني؟ ساوكل. وخيس. وخيس. با قربانه. وخيس. يا بابا خير بي. با قربانه. دايك شوانا وباكو شوانا ناز شوانا. با قربانه. با بعت شكور. يا خوا بخير بين. بل أوسع با وعلا. قربانه. أي وزع شوانا. خونا خونا. بخوا يا خوا تشبنا كسم بحالي من نبي. بو. بخوا. داوات بەجارێک بە بەتانی دوو نەفەری بخەوە نایبینم و نایبینم. ئێ چۆنی؟ ئەی باوک و ئان لە شوێن؟ وەڵا من بەس من و باوکم هاتین بۆ ئێرە. بەی لە کوێن؟ وەڵا لەو دێیە نازەمان نابەسوو سوی کردووە. نازەتان نابەسوو؟ یامانە بە کوڕێک ناوی ئیسماعیلە. ئۆی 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 خۆم خەوم دی، خۆم خەوم دی. یعنی تەقەیان لێ کردم وتم ئەم دەنگە، ئەم دەنگە ئەم تۆپەزلە. ئارە وەڵا من درو خۆش بووتم نانێ باوکم دنیا ناوێ بە خۆم تردیان لە پەڕم لە ژیانی نازێ. وەڵا. دەدای کەسی کوردە بەخوا. نە بەخوا نە پێو ناڵێم. ئەی نازەمان نابەسوو باوکم یای بە کوڕێک ناوی ئیسماعیلە. ئیسماعیل کێیە؟ بەخوا زانە. بەخوا خوێنی لە ئەڕۆی گوێزنەوەی تۆ باوکم وتی باسیم بۆ ئێ سەردانێکیان کەیتم بەڵێ. یعنی ئێوە نازا گوێزنەوە سەر وتا کردواتم بۆ ئێرە؟ بەڵێ. جەتخوا من چی لە تۆ بکەم؟ چی لە تۆ بکەم ها؟ ئەگەی بیکە. ئەی با باوکم لە کوێیە؟ باوکم هەتا لێرە ناوم لە ئاواییە. کە بەخوا ئێستا من لەوێ سایە لێرەی کەم بەسین. وەرە لەگەڵ ما با بڕێ. بڕێ ئەمە بۆ من عەجبە. من چی لە تۆ بکەم؟ ها؟ چی بکەم؟ بڕێ بێ. ئەی چی بکەم؟ بڕێ دەرەوە. دەبڕۆ دەخێرە ئاوا ڕۆی دەبڕۆ. یوسف یا چۆنی؟ ئەخوا بەخێر بێ. تۆ چاقە بوو یوسف. ئەرێ ئێوە داروتان ناکوڵا. ئەمە چییە؟ داروتان ناکوڵا چۆن نازوکتان بەیەکەوە؟ وەڵای نازانم یوسف گیان. لە جاتی نازە ئەمە بۆ من هاتووە. ئەندەر مشکلە؟ ئەرێ وەڵا من چی لەوە بکەم؟ چی بۆ وا خەفەتبار؟ وەڵا نازە چی کردووە؟ نە بابە. وەڵا قەڵەمی ئێستا بکەوە. ئێ باشە بۆ یاکان بەسوو بۆ بۆ. وەڵای چی دارم چی لابری خۆ بەکوژە بەخوا. لە باوکم یایەتی بەسوو خۆ من نەماوە. وەی نازە تۆیان کە بەسوو. وەی نازە خوا بووگرە نازە. وەی تۆ بووی بە باحیتی ئەم دڵەی من حاجی یاڕەبی ماڵم ناڵم بێ بە قاورمە. ئەوە بە قوربانی باوکم. بە شەرەفم شەش مەنجەڵی تیا بێ. ئێستا پێم بڵێ لە کوێیە باوکی؟ دەی لە کوێیە باوکی؟ سەر ئاواییە. بازگەرە چی لێکەم؟ وەڵای قەت ئەوەی نایە تۆ ئای بۆ بکەی. یا ڕەبی حاجی ئەو دەسە و خۆش بێ. زۆر زۆرم پێ خۆش بوو کە نازەت دا بە شوو. ئیشێکی پیاوانەم کریان. ئەسەد و بیللا پیاوی. وەرە کاکە گیان کچ بۆ چی داندراوە؟ کچ بۆ داندراوە کە بی بە پیاو. من چۆن ئێم بە خوێڕیەکی سەر سەری ئاوە؟ وەڵڵاهی خوێڕیە وەڵڵاهی و بیللاهی هەر حەیا و ناموس تێباتی ئەوە عەلێ و من ڕای ناکەم. کوڕە حەیا بەرێ حەیا بەرە چەند دێی بە من کرد؟ باشە بۆ ئەو بیچاوەی من پێ نەبووە ئا کوڕە ئەزمم شکاوە ناتوانم بوەستم. ئەمە بە چی گەشتی؟ وا منی پشت باشتر بوو. سلام علیکم. نە علیکم السلام بە منی شکاو بێم بە ئەسۆی وت. ساعتان باشە. ئێستاش لە کۆڵە نابێتەوە چاو لێ. بەخوارە بمە زیادی کۆڵە پشت وەرە ژنە کۆڵی. کاکە تۆ بۆ وازم لێ نانی بۆ حەیا و شەرەفمە بەی لەناوم ئاوایەزا. ئەی کاکەی گیان تۆ بۆچی کچەکە وا بە شوو مانی ماڵەکە ئاخر بە قوربانە بم کچەکەم یاوە بە شوو برایەوە. ئەکی خوا بگورە حاجی وەکو ئێمە لێت کرد دەبڕۆ دەی. کورە کاکە تۆ پیانی بۆ ئێمە کچنانە تازە یاومە بە شوو کۆڵم لێ بە حاڵ شەرەفم مەبە لە ئاوایی. بەخوا مادەم بووی بە باعیسی ئەو دڕا ئەبم بە باعیسی نوحە. نازەشی کرد و بڕایە و بڕۆ. دەوا بەڵێ بخوا بەڵێ بکەوە. ئەمە چ بوو ئێمە؟ ئەرە خۆ من نەمدۆزیە تۆ بچاو زەقەکەیتەوە. کوڕە هەمووی تۆ ئیێنی تۆ بۆ بوو هەمووی تۆ ئیێنی حەیا شەرەف تۆ بردەم. ڕاستەکە بە قورئان ئەمە یێنێ بۆ ئێرە. هەر لەبەر دەبوو بۆ بردە سەر ئاوەکە بڕە لە قنت ون بەرە بەرچاوم. بەخوا لا ناسم بۆچی واتە ون بەرە بەرچاوم. ڕەتی خوایە مادەم بوون بە باعیسی. حەیا شەرەف بردە. وەی بابە گیان چیان لێ کردم؟ بۆ لێک مانەکە خواتان کرێ باشە یارەبی خواتان کرێ. ڕەنگی کاک هاوڕێ. بەڵێ دەی چی دێم جارە؟ دەبوو تووڕابی ماڵەوە بێ. دام چی دەوێ؟ بەڵام حەزم لە شیرینیە، بەس کەم چی لەو دوکانە دوو سێ چکلێتم بۆ لە دێ. ماڵە دانیشە بۆ خۆ. نیوێ دە من. هەموو سەفەرێم نێری بۆ دوکانە. تۆ چی چی دێ؟ قەینا تۆ چی تێ دە من؟ وەڵای من ناسم تۆ خۆت بۆ. ئێ خوشکتم و حەزم لە شیرینیە، ئەو بۆ بە قسەم ناکەی. ماشەڵڵا کە ناشیرینی، ئەمە هی شیرینیە وەرگاتوە، هەموو سەفەرێ شیرینی و چکلێت و لوقم و پاقلاوە و ئەمە و ئەوە تێیە. کۆنە ڕێلاتوە؟ ئەمە تۆ برا گەڵتەم پێکە، خۆ ئەمە ناشیرین. قەینا مەسۆ، ئێستا ناسم خۆمەچم. خۆت بۆ، من تاقەتم نییە. ڕاوەستە خۆمەچم قەینا. وەدە بڕە ئەبرێ نامێنێ. ئەمەم بۆ بێنە، ئەوم بۆ بێنە. ئەرێوە حەلاو نییە؟ با تۆزێ باسی عشق و خۆشەویستی بۆ بکەم. حەلاو گیان. گیان حەمە گیان. چۆنی بەس ئاقڵ بوو. چۆنی تۆ چۆنی؟ حەلاو گیان، ئەوە چییەکەی لێرە؟ وەڵا وتم بەرەو ماڵەوە ڕۆمەچم بۆ لای دوکانە تۆزێ شیرینی ئەکڕم، حەزم لە شیرینی ئەکڕی؟ بەڵێ. تۆ پێم بڵێ کەی بێم بۆ لاو مۆعیدێکم بەرێ خۆم شیرینی بۆ ێنم. ئۆهۆ ماڵەوە حەلاو گیان. بێ، مۆعیدی چی؟ تۆ پێم بڵێ کەی بێم بۆ لاو خۆم شیرینی بۆ ێنم. لە باشە بەیانی وەرە. بەیانی سەعات چەند بێم؟ دەوری سەعات نۆ. بەسەر چاو خۆم شیرینی بۆ ێنم حەلاو گیان. باشە خۆ حاسی. باشە. حەلاو گیان، چۆنی بەساقە؟ ئەوە بۆ چۆتی؟ وەڵا تا دوکاناسم حەزم بە شیرینیە، بە کاکاوڕێم وت نەچووتی خۆ بچۆ، ئەجا بەستە خۆمەچم. کوڕە شیرینی بۆچی خۆم بۆ تێنم؟ کەی بۆ مێنی؟ حەلاو گیان، ئەزانی من لە کەیەوە تۆم خۆشەوێت؟ قەسەم بەخوا کەس لەم ئاوە نیم تۆ، ئەوە نیم خۆش گەرەک بی. من ڕا هەبێ منیش تۆم خۆشەوێ، بەڵام حەزەکەم بەیانی بمبینیتەوە. ئەی دە باشە، خە بەیانی کەی بێم شیرینیش لەگەڵ دەستی خۆم ئاهێنم بۆ. دەوری سەعات نۆرە و ئیتر بۆ ئەو ئەم هەموو شتێکە بۆ هێنم، باشە؟ خوا حافیز. خوا حافیز بێ. چاوکاڵەکەم، لێواڵەکەم، تۆ وەراوەراوە ماڵەکەم، ماچکەم دێت یاری دەست ماڵەکەم. بێخوایە، بێخوایە بیبینم، خوایە بێ مەشاخە و خوانیە. خوانە دەی لە کوێوە دەرکەوێ؟ سەفە گیان. هەلاو، هەلاو. چۆنی؟ چۆنی؟ بەڕاستی بۆیە ئاوا بەرەو خواراتم حەزم کرد تۆ ببینم. بەخوا منی زەوە نییە بۆ خۆم لەم ناوەیە وەستاوم، هەر چاوەڕوانی تۆ بووم. ئێ هەلاو. بڵێ. هەلاو. بەڵێ، چی پێ قسە بکە؟ بەخوا ئەمەنەم خۆش دەوێ، بەم شەوگارە خەوە پێوە بینم. بەخوا ماشەڵڵا لەم زۆر خۆشە. لەم توراوە کردووتە. ئەزانی زۆر جوانی، بەڵام دەموچاو زۆر ڕەشاڵە یانزەی شەوە. درەنگ ئاڕۆم. ئەزانی چی؟ مەوعید حەبیبی ئانی، مەوعید حەبیبی حەلاو، مەوعید ئامینی حەلاو. ئەوە چییە؟ وەڵا لەسەر مەوعید مو حەزم لێتە و مەوعید مەوێتیە. یعنی حەزەکەی بمبینی؟ هەلاو، هەلاو. ئەوە من ئێستا چم بەو دوکانە؟ ئێ. لەو دوکانە بووم هاتمەوە. ئەرێ تو ئەڵێی مێرولەی دایوە دەوروخوڵی شیرینی هەیە. ئەخە زۆرم حەز لە شیرینی. کوڕە دانەکان لە هەموو کلۆر بوو بە قوربانێ بم. ئێستا تۆ چی تەوێ؟ ئەزانی ئەڵێم چی؟ هەلاو. بەڵێ. وەی گیان، هەلاو. لە ماڵەوە بێ درێنە قسە بکەی، ئێستا باوکم لە ماڵەوەیە. ئەزانی چی؟ هەلاو. بەڵێ. هەلاو. ئێستا تۆ تووڕە بە، من سەعبەتە. سەعبەتی چی؟ دە قسە بکە. ئەمێ وەڵا بانی بوو بینم. لە تاوە بە پەلە زاتم سەرواڵەکەی باوکم لە پێکردووە، زۆر درێژ بوو، خستمە گۆرەیەکانمەوە. ئێ دە باشە، بەیانی دەوری سەعات ئاوا هەشت. ئێ. وەرە بمبینە، باشە؟ هەشتی بەیانی؟ هەشتی زوو بەیانی. نییە؟ نا، نا، زوو نییە، باشە؟ دە باشە، دەی. دە من ئەڕۆم، خوا باشە، باشە. هەلاو، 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 هەلاو. دەبڕۆ دێ حەلاو. بای بای حەلاو. خوای گیان چەند مشکلم بۆ خۆم نایەوە. باشە من بۆ مەعیدم یادەم سێ کوڕە کە بێن بەیانی، هەرچێکیشان لە مەعیدێک ئاوتم بێن. خوای گیان چەند گیرم خواردووە. حەلاوە بۆم هێناوی پاقلاوە. حەلاوە چۆنی بەساقەوە؟ بەخێر بێ بە قوربان. چیای؟ بەخێر بێ سەر ساقەوە ئەها پاقلاوە بۆ هێنای. حەلاوە. نا عەزێتە بۆ کێشا ماڵ ئاوازێ. ئەڵێ کەسی لێ نییە. یەک سینی ئەها پاقلاوەم بۆ هێنای، یەک سینی. ئەخە پێویستی بۆ عەزێتە ناکرد، بۆ چۆن هێناوە؟ عەزێت نییە بەساقە؟ خوشکوت کەسی لێ نییە ئەڵێ. حەلاوە گیان. حەلاوە. ئەوە بۆ چۆن هێناوە؟ بۆ چێ دەرگایە؟ ئەوە چێ؟ باوکمە، باوکم. باوکم، جا ئەی چی بکەم؟ هەستە خۆت و پاقلاوەکە خۆ بشارەوە لەو دیوە. ئەوە چۆن خۆم شارمەوە؟ هەستە، هەستە. ئەی باوکم، بۆ ئەو دیو؟ ها، ها. حەلاوە گیان. ماڵەکەم. ئەوە چۆ سوێ سۆڵە. شەکلە من بۆ هێناوێ، شەکلەمە. عەباس گیان. بە قوربانە ها، تۆ دانیشە، تۆ دانیشە. تۆ دانیشە. جا تۆ تامی کە بزانە تامەکەی چۆنە. ئەمە بۆ منە هێناوە؟ خۆشترین شیرینی. سینێکی گەورەم بۆ هێناوی. باشە؟ باشە، زۆر خۆ لێ مەمنونم. خۆ لێ ناڕازی نیت. نەوەڵا بەخێر بی سەر چاوەکەم. دەنگ و باس وەزع. وەڵا باوکشتم لە دەستە کەسمان لە ماڵەوە نییە. خوا وە خەی لە خوا بەس دیارە جامی زۆر مێ کەس لێرە نەبێ. ئەرێ وەڵا، ئەرێ وەڵا، ئەرێ وەڵا، ئەرێ وەڵا، کێوە؟ باوک، چی بوو؟ ڕاکە خۆ بسارەوە. لە شوێ، لە شوێ؟ لەو دیو خۆ بسارەوە. لەو دیو؟ ڕاکە. ئێرە دیمە بە تاقە بوو. هەلاو، هەلاو، هەلاو. هەلاو گیان، بە تاقەو بووم هەلاو. هەلاو گیان. بەخێر بێی. چۆنی؟ بەخێر بێ یاخوا. دانی، دانی پێم. بێ باشە. بەخێر بێ یاخوا. دەی فرسەتە باشە. ئەوەتە. چۆنی هەلاو گیان؟ باوکم لە ماڵ نییە. ئینجا با لێرە ژێم حسابی بۆ ناکەم، باوکم چییە؟ ئاخر دە تۆ گوێ بگرە، باوکم لە ماڵ نییە، لە دەستە. ئێ. ئینجا چ قسەیەکە هەیە بیکە. لە خشتە؟ ئا. خشت؟ دە تۆ بۆ نە قسە لە ئینسان تێکەی؟ دێ. لە دەستە، لە دەست. ئێ، دێ لە دەست جا خشتە. دێ ئینجا ڕازی دڵی خۆتم بۆ بکەرەوانێ و با مزقاتی دڵی خۆتم بۆ بکەمەوانێ، هەمووی بترسێنین بەسەر یەکە، ئەم لەوێ بک- باوکە. تەمام لە سڵام ناڵە، لە سڵام. هەلاو گیان، هەلاو، هەلاو. وەرمناڵە ماڵان لێرا کردم. ناڵە دوو ساڵە و سرعاتم پێ بکە. باوکە گیان. زۆر قورسی باوکە. بەخێر بێیتەوە. ساسی شکر. ئاه. بەخێر بێیتەوە باوکە. خۆش بی چی خۆم، خۆش بی یاخوا. باشە من چۆن ئەم سێ پیاوە دەرباز کەم؟ وەڵڵاهی نازانم. فێڵێکم دۆزیوەتوانێ. ئەوە چیە کچی خۆم؟ هەڵێ بەدەم خەوەوە ڕێ ناکەی. ئەوانەی چی؟ نا باوکە، ڕێنە ناکەم. ئەی. ئەم تۆ خەوێکم بینیوە، تۆ لێرە نەبووی بەیانی بۆ بگێڕمەوە، با ئێستا بۆ بگێڕمەوانە. بۆم گێڕەوە؟ باوکە خەوێکم بینیوە، لە خەوما کابرایەکی نورانی هاتە خەوم. سبحان الله. ئیتر باوکە نییە زۆر سەیر بوو بەلامەوانێ. ئێ؟ وتی کچی شیرینم داوای هەرچێکەوەی و هەرچێ ئەخوازی بۆ تێنمەکایەوە. ئاکە ماڵی درۆتم بە قۆڕگراوە ها. باوکە بۆ درۆکەم بڕۆ هەبێ شتێکی وای وەرە پێ باوکە سانانێم بە تەپڵی سەرتە، عەیب ناکەی درۆکەی. داڕت تێ تێخەم مەرەوە ها. داوای کە داوای هەرچێکەکەی بابوو بخوازم بێتەکایەوە. بزانە ڕاستەکەم یا درۆکەم. باوکە زۆر کابرایەکی نورانی بوو، ئەم سۆخەوەکەم زۆر مهم بوو. یعنی داوای هەر شتێک پێ ئەیە ناپێشەوە؟ بەڵێ. قبوڵیە کرد؟ ئا. عادی با بزانم. هەی مامە شێخ، حەزم لە پاقلاوەیە، بۆم بێنەکایەوە. حەزی لە پاقلاوەیە؟ هەییا. هاد یەک سینی پاقلاوە. باوکە بڕوات کرد ئەوە سینی پاقلاوە. ئەمەش وەڵا خۆ پاقلاوەیە. ئەی باوکە خۆ من ئەڵێم چیم، نەڵێم خەوم بینیوە، خەوم ئەمە چێ خاتنەتە خەوم. من باوەڕم پێیەتی و بەخوا باوەڕشم پێی نییە. ئاتۆ داوای شتێکی تر بکەم بزانم؟ بەخوا باوەڕم پێی نییە. مامە شێخ، حەزم لە سەکلەمەیە، سینیە سەکلەمەم بۆ بێنە. بەڵێ وا هات. ها قۆڕ باسانم. فەرموو ئەما سینیە شەکلەمە. ئەمە چییە؟ هەی، هەی، وەڵا خۆ شەکلەمەیە. خۆ بە پێغەمبەر باوەڕم پێ نییە. وەڵا خۆ باوەڕم پێیەتی. ئەی باوکە تا لەبەردەم هەلاو، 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 ئەبوو، ئەبوو هەلاو. کە بەخێر بێی سەرچاوم. ها وەرە، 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 وەرە. ها، وەرە. تۆ پێم بڵێ. هەلاو، نەدرک، نەدرک. ئەمەیان مامە شێخ ناردبووی سینێ پاقلاوەی هێنا و ئەوەی کەیانی ناردبوو سینێ شەکلەمەی هێنا. پێم بڵێ ئەی ئەمەیان بۆ چی هاتووە؟ باوکە معلوم ئەویش مامە شێخ ناردێتی. مامە شێخ ناردێتی؟ ئا وەرە سەگ کە سەگ. هەرچی وە. وەرە بەردەمم. وەرە. دانمێتێ، ناخۆم، بەخوا نا، نا. ناخۆم، بەخوا ناخۆم، دانمێتێ. جوان بۆ ڕاگرە. مامە شێخ ئەمەیانی ناردبوو سینێ پاقلاوەی پیا ناردبوو. ئەوەی دووەم نیشیانی ناردبوو سینێ شەکلەمەی پیا ناردبوو. پێم بڵێ ئەی تۆ بۆ چی هاتوو چە ناردووتی؟ وەڵا حاجی گوێ بگرە. مامە شێخ زۆر سەلامی لێ ئەکردی، منی ناردووە بۆ سینێ بەتاڵەکان. ئاواتمە سڵاو و ڕێزم هەیە بۆ فاتمە. بە ملیشکاو بینێریتەوە کاغەزە جارێ هەواڵی براکەی و دایکی خوشەکای ناپرسێ جارێ هەواڵی فاتمەم بۆ پرسیە. وەڵا ئیتر سڵاو و ڕێزم هەیە بۆ هەموو ئاوایی بە تایبەتی خونچە. ئەم خونچەی خۆمان؟ ئەم خونچەیە. وە عەبدولڕەحمان گیان ئەگەر ئەگەر هەر شتێکی ویست ئەوە بە خوشکە سۆنیا بڵێ و بەسەر چاو خۆتان ئەنێرم. بەڵێ وەڵا وا بوو. ئەرە وەڵا. باشە خوشکە سۆنیا تۆ پێم بڵێ هەرچەنە عەزێتی شیاویت بە خودا تۆ ئەم دیوە چۆن دۆزیەوە؟ وەڵاهی برای بەڕێزم منیش ئاوا ناونیشانی ئێوەی پێوتم لەوێ هاوڕێمە لەگەڵمایە. جا تخوا ئەو ئەو وڵاتەی دۆزیبێتەوە مرد و مری ئاوایەکی ئاوا چۆن ناسیتەوە؟ لەم وڵاتە ئا بەم شتانەوە گەڕێنیەوە؟ بەڵێ ئێمە بەم شتانەوە گەڕێن. کاکیشم شتی وا لەبەرەکا؟ بەڵێ لەوە خراپتریش لەبەرەکا. جا تخوا حەزەکەم بمەگە تۆزێ لەبەرێکەوە بەنا ئاواییا سوڕێمەوە. نا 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 نەکەی شتی وا نەکەی. دەی. جا برای من با قسەیەکتان بۆ بکەم ئێستا من لێوە هاتوومەتەوە هەفتەیەکە بەدوای ماڵی ئێوە گەڕێم با پێتان گەیەنم. وەڵا خوا عەزیەتمان نای. جا ئەم سەتح و قاقەزی وام هەر پێ بێ ئەوانیش بگەیەنم ئەمە گەیانەوە بۆ ئێوە. سۆنیا خاتوو چەند ساڵە لێوی؟ وەڵا تەقریبەن سێ چوار ساڵە بێ لێوێ. جا توخوا چوار دانە ساڵ لەوێی نەوتوانی دەموچاوی خۆت تەعمیر کەی هەر سەرە بگۆریایە. وەڵا ئیتر ئەوە موشکیلەی ئێوە نیە من ئەوە نەهاتوومەتەوانێ کە ئەو قاقەزە بگەیەنم بە ئێوە. بەخێر بێی خۆشە چاوم. جا ئەیگوت زۆر سڵاو ڕێز نوێ بۆ کاکم وەزان باوکیشیان نییە. ئەم دەڵێ عەلەینا عەلەیکە. باوکم باوکم مردووە. بەسە بەسە ئیتر بەسە حەیامان نەما بەسە. لەو بۆنە خۆشە لە سترێسەکەی یا. ئێ وتی ئەو قاقەزە بگەیەنە لە دەستی دوو برا هەردووکتان برا نین ئیتر ئەو منیش گەیانومەتە دەستیان و فەترەیش کە ڕۆمەوە چیشتان پێویستە لە خزمەتانە. مەمنونین زۆر سپاس وەڵاهی ئەوەنەمان کاغەز نییە بۆی بنووسین و بیبەیتەوە لەگەڵ خۆتان ئەڵێ لە جانتاکە چی نەبێتەوە. ئێستا زۆر پێویستیشم بە ئیسراحەتە بەڕاستی. دەفەرموو ئیسراحەتێ بکە فەرموو. دە تۆ جارێ ڕاوەستە ڕاوەستە با جارێ تۆزێ ئیزن بە کاکەم هەیە. فەرموو. وەرە کاکەی جێ وەرە وەرە ئەیەوە. تێخەمە با پاڵمەنێ وەرە. کورە من خۆ جاران زۆرم حەز لە خاریج بوو ئێستا ئەم سترێزەم بینی ئەوەنەی کە ئاگرم تێبەرد. چی دەوێ؟ وەڵا ئەڵێم بەشێکم قاقەزێکم بۆ بنووسێنی پێی بڵێ وەڵاهی ئەو هەتیوەی برا خۆی ئیمتیحانەکە خۆ بەخنچێنم ئەگەر بێت و ڕام نەکێشێ. بۆ کوێ ڕاکێشێ؟ وەڵا ئەچم بۆ خاریج. وەرە دانیشە سەرکە سەگ بۆ کوێچی بۆ خاریج؟ ئەو هەموو زرعات و مەڕوماڵاتە چی لێ بکەم بە تەنیا؟ تو وەڵا هەر لەگەڵ زرعات و مەڕوماڵات ئەوتا بۆن پەیینی لێیە. ئەی چی بکەین ڕۆڵە چی بکەین بۆ خاریجی چی دانیشە خاریجی ئێمە ئێمە کەی خاریجی هاوتوە بە قوربانت بم. توخوا هەر بۆ خوا پێت دەڵێم هەر بۆ خوا پێ دەڵێم نییە. کاک عەبدولڕەحمان بە یارمەتی شتێ هەبوو لە بیرم چوو پێتان دەی بڵێم. بە ساقەو بم. من وەختی خۆی خوشکێکم ڕاکێشاوە بە جەوازەکەی خۆم. جا من ئێستا کە گەڕامەوانێ پێی ئەڵێم ئەو برایەوە بە جەوازەکەی خۆی تۆ ڕاکێشە. نا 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 کەشتی وا نییە. بە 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 بکەی. باشە بەس. ئەزانی چۆنە من و ئەو برام کتومی دەڵێ یەکین. ئەزانی چۆنە هەردووکمان دەسکێ لە دایک بووین. ئێ دە زۆر چاکە وەڵا ئەروا. زۆر شتی وا ڕوویا و هەزاریش هاتووە بۆ ئەو خاریجە وی بە جەواز یەکتر یەکتریان ڕاکێشاوە. ئاخر بە قوربان ئێمە من نانێرم بۆ خاریج مە دنیای ئیش و کارمان بەسەرا کەوتوە خاریج ئێرەمان باشە وەک لە خاریج و جا تو شەرەفە حەق خاریج جوان مزگەفت بەر مزگەفتی لادەکەی خۆمان. کورە تۆ چی بۆ خاریج تۆ لە وەڵا لێرە زۆر تازرە نۆرەی خاریجە. ئەوە تەفاومی بەینی خۆتانە من ئەڕۆم چاوەڕوانی قاقەزەکانم باشە تۆ بڕۆ. خوا بەخێر بێیتە حافیز. چاو عەفێتی زمانای خوا حافیز بێ. ئەمە ناوی چی بوو؟ تۆ سەری بەم ترێزەوە موچێشەوە هاتۆ بۆ لای من وەڵا بە جەوازی خۆ بڕۆ. ناوی چی بوو؟ ئەمە سۆنیا. ئەوە بۆیە وەڵا ڕاست خۆ سۆنیا بێم بیر بە مراوی ئەڵێن دەی فڕۆشەوە بەرەوە. وەرە باسی خاریج نەکەی لە مێشکی خۆتی لابوو ببرێتەوە. وەڵڵاهی وەبیللاهی ئەچم. هەستە دەی هەستە بڕۆ بەلایەوە تەماتەشتەوە ئای بە. من ئەچم تەواو ئەچم و داغی خارج لیاوم هەچی بۆنی ئەو حەڵاوە بوو ئەگەڵ نەبوو. وەرە پێم بڵێ بۆ خاریج بۆ چێتی تۆ چۆن دەرەچیت؟ وەڵا ئەچم نییە ئیشەڵا ئێمە وانی ئەم دێیاکەم بە ئەیکەم بە شار ئەیکەم بە وڵات. باشە تۆ پێم بڵێ ئەو وتی بە جەوازی براکەو بینێ. ئێ. باشە چۆن بە جەوازی براکە دەچی؟ تۆ شتی وا بێ. ئێ من حەچی تخوا ئەم عەلی ئاوا بکێشم بە دەمی ئەخ برا گەورە نەبوویتە. کاکەی گیان ئێمە عەلی هەردووکمان ئەڵێ سافری دوولوولەین. ئێ. هەردووکمان لە یەک ئەچین. وەڵا خۆ ڕاستیش ئەی چۆن؟ ڕەسمەکەمان لە یەک ئەچی و منیش دەچووتەوە. ئاواتی؟ بەڵام ئەڵێم کاکە باشە خۆ ئەو جووتکەیەکی نییە من چی بکەم؟ چاچی ئەم جانۆرەی ئەم مشکیلەیەمانە کورە سەری خۆت دانەی دانیشە بە بیرم کورە. کەوتەوە بیرم کەوتەوە بیرم کەوتەوە. ها چییە؟ لەسەر لا ڕەسمەکە ئەگرم. ئاوا ئاوا ئەڵێم بانگم. جا خۆ سبێنێ وەڵا بچیتەوە ئیقامە بۆ دەرناکەن. کورە لە بەخاتی خارج سەر بۆ بەسەرما. ئاوا دە باشە هەستە تۆ با بڕۆین هەستە هەستە. هەستە دەی وەخوا باش بوو. بەخوا بە کەڵکی خارج نای نە بەخوا بەخوا نایەڵم. بەخوا بەخوا ناچیت. دە ئەڕۆمەوە بۆ ماڵەوە. وەرە وەرە وەرە. من ئەچم بۆ خارج. وەرە لای بە لە مێشکی خۆم بیکە بە خاتری خوا. وەڵڵاهی هەر ئەچم. لێوە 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 لێ. کاکە گیان گیان. ئێ باشە ئەوە پێنجانە مانگە تۆ ئەو کاقەزە نووسیوە. ئێ هەواڵێ خەبەرێ کوڕە من واسێت بوو. کوڕە ئینشەڵڵا ئەوەنە خەبەر نانێرێتەوە. خەبەرم بۆ چییە؟ تۆ چی بۆ خاریج؟ ئەرە وەڵا. بەخوا دوو پێ ناچێت و سەد جارم بێتی ڕۆڵە بە کەسی خاریج نای. بەخوا ئەرێ. ئەوەتا چۆنە چاوەکانم بەخێر بێ. کاکە ژیان کابرایەکی فەنگی لەم تاوە لە ئاوایە بۆ ئێوە ئەگەڕێ. بۆ ئێمە؟ ئەرە وەڵا. ئێرە؟ نا جێی بڵێ بڵێ لەوێ نییە بەخوا ئەم ئەو کتێ دەرزیم لێیە. وەرە بابە خۆت. بڵێ لەوێ نییە. ئەفەنگی ئەفەنگی مردوویان بێ. ئەفەنگی ها؟ وەرە هەو بەرەو ئێرە؟ ئەوە ها. ئەوە تا ئەوە تا کاکە. فەرموو فەرموو. ئەوە عەبدولڕەحمان ئەوەش کاکە مالە. دەبا بێ بە ساقەو بوو. تۆ بڵێ مەحەتەتیتە نەبێ هاتی بێ؟ ئەمە چییە؟ مەحەتەتیتە؟ هاتی مەرحەبا ئەمە چییە؟ چاڵە مردووە. ئەو مەنتیقەیە. فەرموو فەرموو فەرموو. فەرموو. بەڵێ بەڵێ ئەوە فەرموو فەرموو. عەبدولڕەحمانەوە ئەوەش بەخێر بێ سەر چاوەکانم یاخوا بەخێر بێ. بەخێر بێ یاخوا. فەرموو کاکی یاخوا بەخێر بێ یاخوا. یا ڕەبی بەخێر. بەو خوایە نییە بە حەیاتی خۆم نەگوتیوە. قوتابی نییە. بەخێر بێ یاخوا. من لە دانیمارکەوە هاتووم لە خۆشکیلە. تۆ لە دانیمارکەوە هاتووی؟ کوڕە بە تاقەو بم لە نووسێ هاتووە. ئێ بە تاقەو بم. حەیامان نەبە ئەنا ماتی عەجیبم. حەیامان نەبە دانیشە. ئێ جا کامە عەبدولڕەحمانم؟ وەڵا من عەبدولڕەحمانم. کاغەزێکی داردووە بۆ بە کەمالی ڕەحیم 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 ڕەحیم. ڕەحیمی ئەو برا. کەمالە؟ بەڵێ ئەو کەمالە ڕەحیم لە خاریجە. ئێ دەکاتە. هەر لێگەچن ماڵتان. ئەرە وەڵا. ئەرە وەڵا. کاغەزێکی پێیان ناردوم تێتی بۆم بەرن بۆ ئەو دێ بۆ براکان. بەڵێ. جا لەگەڵ کاغەزەکەشا جوازێکی ناردووە لەگەڵ پارەیە ئەڵێ بەڵکو ئەم برایم کەلەمە چییە بۆم ڕەچێ. ئای بە تاقەو بم. بە تاقەو. نا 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 بە قوربانتم. دانیشە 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 حەیامان بە لەبەر چاوی کابرایە. ئەتو سەری زۆر سوێرە. بە قوربان. خوا بۆ ماچێتە یا ئاخر خۆت میلەت لای خاریجیە لا لە ئێ تۆ پێم بگەینە ئێ چیتر؟ ئەمە ئەقلی تەواوە. نا نا تەواو نییە. هەر وەڵا نێرم بۆ خاریج تاق بکاتەوە. ئێ چیتر؟ ئەمە جوازە. ئا بێنە بە قوربان. بێنە بابە بێنە. تۆ بۆتە بابی خۆ. جوازی دانیمارکیەوە. دانیمارکیە. بێنە. ئەخە نابێ وای لێکەی ئەو بای دوو فەقێ سازارە. ڕەحیم جیان بە تاقەو بم جوانی جاکی. ئەوە ڕەحیمە. ئەوە بە تاقەو بوو. ئەدەی. ئەوە تا. ئەوە بوای هاتووە. تۆ خوارە ئەڵێ خولی سەری ڕەنگ بۆی کەڵی ترۆزیە. زۆر جوان بوو. ئەمە جوانە. ئەمە نییە. ئەمە نەشتی قوتوو ئەخوای ئەوەیە. کاکە ئەوە جوازەکە ئەو وەرەقەی بین لە بینە ئەوە عینوانی خۆمە لە سلێمانی لە دوکانێک عینوان تەلەفۆن شتێکی لایە تایەتی وەرم بۆ لام باش شێوەی ڕۆشتنەکەی و پارە و معاملات و مشتێک بۆ بخەم. بە ساقەی ئەو سەرە و ئەڵێ گوڵە بە ڕەشێ و سوێر کراوە. دەڕۆ ئەوەی تەیارە لەگەڵ منە کاکە؟ بەخوا خۆت. ها؟ ئەوەی تەیارە. ئای وەڵا ئاوایە بۆ خۆم قسە بۆکەم. کاکە جا ڕۆشنیشە مەعامەلێکی و شتی چی و تۆڵێ چی؟ کاکە کاکە ئەمە براکەی جوازەکەی ناو تۆ پارەی یاومەتێ؟ کاکە خۆما بیبەم بۆ ئەوێ بە جوازی ئەوێ کە ئەمە کابرا هاتۆتەوە سەفەرە هاتۆ لەگەڵ منە. جا چی ئەڵێ من قبوڵیەکەم؟ وەڵای تۆ بەسەری پێغەمبەر ئەمە لەم لە تارەکەوە دەرێنم. ئاوا. نابێ نابێ ئەمری یەکسەر ئەمری. کوڕە کاکەوە حەیا دەبا بابەنەکە کوێ بۆ بۆ خاریجی چی و شتی بە قوربان. تۆ گوێم گرە. لێرە دنیا مە ڕووماڵات نەکەوتەوە بە سەرا تەماتەی ئەم ساڵمان بە دڵمە، بە دڵمە. بەرهەمێتی زۆرمانەیە. سەفەری ئەم جارە پڕە لە قاقا و پێکەنین و مەزە. ڕابواردنە. تۆم لەگەڵا بی؟ های لابەتی. تەواو. تۆ گوێم گرە. باشە ئەڵێم تەکبیرێکم بۆ بکە. خوا کاکە من ئیشم هەیە ئەڕۆمەوە فرەی ناخواردنی نیوەڕۆ بکەم. باشە دەدەم ڕۆ. باشە. ئەڕۆمەوە. ئەتە بام نیوەڕۆ خزمەتانم. وەڵای کاکە بەس گیان وەڵاهی عەزیەتمانەیە ڕاستیان بۆ خۆیان ببورم بەستی قوتووە خۆ. دێتوە هەمانە. تەماتەی سوورەکراومانەیە. کوڕە بابە گیان دۆتای قوتوومان هەیە. چەنەکە ڕۆنی قوتوومان هەیە. شتیا تۆ نەخۆم کاکە. ناخۆی. دیکەی پێکەم لێن لێ نابێ ئارە وەڵا وان هەشت بەتاقەو بەتێ ماڵی ئەلبوومە. ئەوە ئەگەر ئەوە بەکارێنیت و ئەوە هەڵێ ئیبەمەوە. کوڕ ئاوای لەمە دەمەوە. ئاوا. دەی. دەمڕۆ. خوا. خوا حافظی بێ خۆ چاکمان عەزیەدا یا ڕەبی بەخێر بێ سەر هەردوو چاوەکانم. بەخێر بێ خۆ سەر چاو. ڕەحیم جان ڕەحیم جان. وەرە وەرە. وەرە بێنە با هەڵی گرم بیخەمە بۆ فێکەوە دایخەم. بەخوا نازەمێ. لەعلە دانی کە بە قوربان بۆ کوێسی بۆ خاریج کوڕە حەیا و شەرەفم مەبە با سەری خۆمە نەگرم لاوەیە. دوای ئەمە سرفی خۆ بێ ئوتوی کەم. کوڕە دێنە چم بایعەکەی پێ وەرەگرم لاوانێ فۆڕمەکە بێ بە قوربان. ئەمەم بەس نییە عەبدولڕەحمان ئەمە برایم بە ئاقلی ئیشەی کردووە بەس نییە بە جامان و ڕەسمی نەگرتووە. سلام عەلەیکم. سلام عەلەیکم. سلام بەخێر بێ چاو بەخێر. وەڵا ئەوە ڕەحمانی برام ئەوەتە. ئەوەتە. کاکە بە قوربان چاوەمەی هاوار هەرم تاقە برایم ماوە لێرە. بەس و دوو قسەی لەگەڵاتم بە قوربان نەڕۆ ئەیش بڕە بە تەنیا چی بکەم من بە قوربانتان بم. تۆ زانیت چی وادەی؟ باشە ئەرێ مێشت تۆڵم بەکرد. باشە من بەم جەوازە بڕۆم خۆ ئەمە چی برام گوێچکەیەکی نەماوە. ئەی باشە تۆ چی ئەکەی؟ وەڵا نازانم چی بکەم باشە. بە شەرەفم یەک شت بکە. ئێرە. نە دایپۆشی نە هیچ شتێ ئەوانە کەشتەبی. کورە لەچکە بەسم. ئەی بۆ نایقرتێنی هەر لای مزەمیدەکە بیقرتێنەوە. وەڵا باشە ئێم بە سەگەکەی تۆ. ئەمە سپی بۆ دانا گوێ سپی بکە. کاکە وا نەبێ دەرناچی ڕاستەکە. بە قورئان وا نەبێ دەرناچێ. کورە بە سەری پێغەمبەر لە پێناوی خاریجا سەریشم لێکەمەوە. کورە بابە ئەمن نیازمەتی دایپۆشێت و لای ئەو خاریجیانە وەڵڵاهی پێ ئەزانن کەس یەکە نەزانن چی لەژێرە. ئەگەر ئەگەر سنوورداش نەکرایت و نەیان ناردیتەوە بۆ سەر زرعاتەکەی خۆ و بە ناوی خۆمەوە بانگم مەکە. من ئەڵە بیت نازانێ کورە کەی سوورداش لەوێ هەیە مردوو من. کورە سنوورداش هەتی سوورداشی چی چی چی. ئێ بە تاقەت ئەم تەگبیرێکم بۆ. کاکە ئێستا ئەوە تەگبیرەکەیە ئەڵێم دایپۆشی پێ دەزانن دەستی پێوە بگری ئەوان جیازی لێزەروشتیان هەیە ئێم لێی بەخوا پێ دەزانن بیقرتێنە و ڕێک لە خۆیە چی کت و مت. وەڵای وا دیتیاو کە قرتانیشم ئەیەم نیە حەزەکەی ئەیەم بە سەرلی ئێوە تۆ سەری فەقەتەم بۆ فەقەتەم بەڵە باتی خرا ڕێگای چاکی کاکە با کوڕەکە بڕوا با کوڕەکە سنووردار نەکەن بەخوا نەقرتێن لە دەرەکەی با دوو کورە ئەمە تازە بە دەرزی کراوە دەماخیەوە بای بای عەبدولڕەحمان بای بای بڕۆ بڕۆ ئەو بینمەوە بە قەتارێ ها وای کاکە جاتی مەخوەم کرد کاکە گیان تۆ ئەوە چەند ڕۆژە گوێ بڕیوە وەرە دەبێ هەموو ڕۆژێ تەداوی ئەبێ هەموو ڕۆژێ من بەتە بۆ بۆ تووڕە بەکار بۆ تووڕە بەکار بۆ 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 تووڕە بەکار دەستێ دەزانی خوێنە بە قورئان تا کوژم ئەزانی باشە تۆ بۆ ئەوەتی گوێ بڕا ئاوا لێیان بەخوا نازانم لەوەتی گێچکە مڕیوە هەستەکەم زڕ بووم ئەزانی من ئەبێ هەموو ڕۆژێ جرد فرد جرد فرد بەڕێی تەداوی گوێچکەی تۆ بم سەد جارە پێتی بەس کەڵکەڵی خارج بخەرە مێشکی خۆتە چاو لێکەری وای گوێچکەم باوکە گیان بڕدی کوڕە خوێنی باشە دەستی پێوە بگرە دەستی پێوە بگرە وا شکرم بابا سێ ئەوە هاتنەوە بۆ تەداویەکە لە خوا بە زیادەم ڕۆ ئەخیر ڕۆژمە ئاخ گوێچکەم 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 بریومە لابنا گوێچکە باوکە گیان ماڵ بە خۆشی ئەوە بزەی عەلەیکە سەلام ئەوە دەڕەکە مە تەداوی دەستی ئاماکەم ئەمە هەر چاک نەبەوە قورئان ئیبادە بووە گوێچکەی خۆی هەر بزەی خۆی واقعی کە چاوم بە گوێچکەی تۆ کرد دڵم ئەکرێتەوە ڕاستە بابا ئەمە ئەخیر ڕۆژە تەداویکەم بزەی مەکە قوربانە گوێچکەم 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 بریومە لابنا نابێ کاک ئەخی ئەوە نەکە بۆی بەعەمەل ئەی چی دەکەی کاکە بەخوا دەڕۆژی تر بێتە دایکەی دانیشتن دانیشتن وای گوێچکەم گوێچکەم دانیشە کاکە دانیشە دانیشە ئەی بە تاقەی تۆ بم لەسم نابا گوێچکەم گوێچکەم توخوا ماوەتە ئەمە چییە ئەمە خارج ئەمە خارج چی بەم خەڵکاکە نا چاک بۆتە چی چاک بۆتە بە قوربان خۆتە لای خۆی شادەی دکتۆری وەرگرتووە ها کاکە بزێ وای کولێنەتەوانێ چاک نابێتەوە گەروانە براکەم من ئەمە گوێچکەم تەواو ئەوە سوزو خۆڵی سەدزیدەوە دکتۆر گیان نەها کەسم تەداوی کردە بە دووە چاک بۆتەوە ئەمە دەڕۆژە من تەداوی بۆکەم کورە ئیبادە بووە قوربان سەرم گوێ پێوەی ماوە بم گوێ ئیبادە بووە کاکە چاک بۆتەوە تەواو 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 چاک بۆتەوە هیچ وا بەس مناڵەکەی هیچ پێوە شتێکی ماوە. نا کاکە گیان قوربان شتێکی ناوێ واللهی تەداویکەی هەرەوێ مناڵە عادەتی مێ تەواو نا تەواو کاکە گیان با زوو سەفەر بکەم با زوو سەفەر بکەم تەواو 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 بەخوا عافیزی بیا خۆ عادەتمان ناکەی. خوا عافیزی خوا بیا. عافیزی بیا خۆ وای گوێچکەم وای گوێچکەم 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 کورە ئیبادە بووە بە خوا مناڵە ناژی هیچ نییە جنێنە هیچ نییە آه. والله کورە چیت نێتیۆ بەس بۆ خارج بەحسەیەکی کەم زۆریشم کرێتەوە لەم کاتە هەدەی کورە بەس دەریەنە جەوازە چاک و خراپە دەریەنی چییە هەلو بلوم تەکامە دەتوو بەسەری جەخم دکتۆر زیاد دکتۆر زیاد چی بووە دکتۆر دکتۆر وەرە بەتاقەو بم وەرە وەرە بەتاقەو بم وەرە بەتاقەو بم يا الله خير وەرە بەتاقەو يا بم الله خير چییە وەرە کاکێ گیان شتێکی زۆر خراپ ڕوویاوە ئەمە دۆزیەتەوە نا نا جێم کرا ئەی ڕایمی برا جێچەی ڕاستی نییە تۆ جێچەی چە ببڕیوم بەتاقەو بم کواتە قۆشتەکانە ئەوەی تریشیانە بۆ ببڕا دانسن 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 مەڕوک زێن دڵخۆشازی دزێم دانسن تالیب شوکری تالیب گیانەوە بۆ شۆسی وەڵا ئەڕۆم بەلای ماڵیدان کەریم ئێ ئیشت چێ ماڵیان بەخوامان کەریم نەخۆشانم زانم ئیسرائیل لە دەوروبەری ماڵی ئەوان نییە تالیب دانسن ئیسرائیل بۆ چییە وەڵا ئەمێ خۆم کوژم ئێ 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 بۆ خۆ دەکوژی ئێ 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 بۆ گری وەڵا ئەزەکەم بمرم. نەکوژم. تالیب گیان. هەتی بێ مەشکە تا خوا نەکوژە چۆن ئەمری؟ بە خۆم خۆم ئەکوژم. دەبڕۆ لەسەر ئەو جادەی خۆکە بەشگە لۆریەکان خۆ بکوژە. نا وەڵا دای لۆری توش وەرەگەڕێ. ئەی چیەکە ئێستا؟ وەمێ وا خۆم کوژم ببم بەداخ بۆتان. دەبڕۆ چۆن خۆ دەکوژی خۆ بکوژە بڕۆ. ئیسرائیلی نەبینیوە؟ ئیسرائیلی چی تالیب؟ وەڵا شکری من خۆم ئەکوژم. دەبڕۆ خۆ بکوژە چۆن خۆ دەکوژی خۆ بکوژە بڕۆ. وا مشیانە چاوەکەم لەیلا بۆ تۆ مەجنونم چاوەکەم لەیلا بەخوا خۆم ئەکوژم. تازە باوەڕم بە زیان نەماوە. هەبێ وا خۆم کوژم هەموو مێژوو باسم بکە. ئەمە قەت زیان نییە منی تیام. تەواو تر زیان نییە. لەرە خۆم ناکوژم لەبەر لەوانەیە نەمرم. ئەمە سالار باش نییە بەخوا هەر نزمە. ڕۆژی ئیمڕۆ کۆتەرەدارم کێشاوە. ئەچیە؟ ئەمە کێیە؟ تالیب تالیب ها فەخر ئەوە چیەکەی لەویا؟ وەڵا ئەوە نییە قسە نەکەی لای کە زا پێ دەڵێ فەخر. بەخوا لێرەوە خۆمەخەمە خوارەوانە مێشکی سەری خۆمیان بەو بەردە. بۆ هەتی تێک چووی؟ دەمزانە بۆ عەکەم یان نا. خوارە مردوو مرێ. ڕاوەستە. خوا عەقڵی نەیاوە بە خۆ بیا بە ئەولاوە. ئامانەتی تۆ گەرەکەکەم شیرە خۆرێ ئاگام لێی بێ. خوارە ها بەو دارەوە خوارە وەرە. نا نایەمە خوارێ. یاک خۆم بە خۆم خوارێ لا سوبانەکەم بە وەرە وەرە خوارە مردوویە بێ عەقڵی مرێ وەرە خوارەوە. تازە خۆمەکە بڕیارە و یاومە. وەرە کاکە دانیشە ئەمە خەڵکی ئەوەی. کورە مام کەریم کورە بەخوا خۆ تۆ شێتی بەخۆی. یاک بۆسە فاو فاو بۆسە. دوو مام کەریم مام کەریم. کورە کاکە وەرن مەلاو کاکە خۆی خاتە خوارەوە. خەڵکم لێ کۆنەکەیتەوە. کاکە وەرن ئەما شێتەوە بە قسەی ئێمە ناکە. مام کەریم پێم باشە یەکێ بنێرن بۆ لای مامۆستا. بە خۆش بڕیاتە. بە قوربانە بم بڕۆ. مامۆستا هەر ئێستا هەر ئێستا. بە قوربانە بم. ڕاکە خێرا. تۆ سەرت سیە بە قسەی تۆکە. وەسە جارێ بە قوربانە و وەسە. ئەوە چیەکەی لەوە کاکە؟ تەبیعەتی قەلە ڕەشی هەیە. لا لا خۆمەکەمە خوارەوە لاسن. بۆسە بە قوربانە بم یەک دەقە لە بە خاتری ئێمە. بۆسە بۆسە. ئەبا چاڵنجیان مەکە بە قوربان. کاکە تازە بەسەرما هاتووە خۆمەکەمە خوارەوە لاسن لاسن لاسن. دای دای دای. مامۆستا تالیبی خۆمان. ئەتۆ بزانن چی گەرەکە. قوربا سەرم. أشهد أن لا إله إلا الله. مامۆستا پێم باشە لێ خۆی ڵاتە خوارە خۆی بەسەر ئەوە هیچی لێ ئەوە چەند کرد وەڕواڵەتەوە. لا خۆ ئێستا مامۆستا عەینەکەکەی زەڕەبی نەدوو ئەوەنەی کە بەرزی کردوومەتەوە. ئەمە تالیب ئەوەنە گەورەیە. وەرە خوارەوە تالیب. مامۆستا بە ساقەومە بەسەر ڕێکڕێکی سەرم دانێ. ئا قوربا سەرم چی؟ یەکسەر مێشکی خۆمی پیامەکەم بەهێڵکەم ڕۆت. وەرە وەرە خوارەوە شتیوانەکەی تالیب. مامۆستا گیان گوێم گرە. بەخوا من شەیتان پێیوتم وتی بڕۆ سەر ئەو دارە خۆ فڕێ خوارەوە. کورە نەکەی بە قسەی شەیتان نەکەی تالیب. کورە بە قسەیەکەم چۆنی بە قسە ناکەم. کورە خۆدامەیە خوار لەتمە جێی بەردەکە. تالیب. وەلانێ ئەورێک زرکەومە سەر ورکی تێکتە بەرسە بۆ بۆ جێی خۆم. وەرم ناوە وەرم ناوە ڕاستەکە وەرم ناوە. ناتوە. تالیب. لە مامۆستا بە قسەی شەیتان نەکەی ها خوا خەور و قەسەممان لێکرێ. مامۆستا ئەوە چیوە سوورە بۆ هێناوەڵەی بانزینی ئێرانییە. کۆمە ئەو سوورەیە. بڕۆ بڕۆ ناتوە. گڕەگری. مامۆستا بەخوا شەیتان پێم ئەڵێ چەقۆیە بکە بە ورگی مام کەریمە. کورە تالیب نەکەی بە قسەی شەیتان نەکەی هاوار. یعنی قەتڵە؟ قەتڵە بە قەتڵ حسابە شتیوە نەکەی. ئاها مامۆستا مامۆستا گیان بەخوا شەیتان پێم ئەڵێ یەک بەدەم کرۆبیەوە تەپڵی سەری مامۆستا. ئای قوربا سەرم تالیب. بە سەری مامۆستایە؟ هەر وەڵا. خۆ وەڵا خوا خەور و خەسەم ئەوەنەی کە لیەگریە. ئەوە چیان نەکەم؟ نا نا ئەوە نەکەی ئەوە قەتڵە قەتڵ. شەیتان پێم ئەڵێ گوێچکە بێنە بزانم ئەڵێ چی. ئادەی؟ کورە تالیب بە قسەی شەیتان نەکەی ئەمان. گوێم لێ بوو. چی بوو تالیب جان؟ بەخوا ئەزانی چی مامۆستا؟ تالیب. شەیتان ئەو کەسە قسەیەکی زۆر دڵخۆشکەرەی پێوتم. قسەی دڵخۆشکەرە؟ چیەوە؟ وتی مامۆستا گوناحە وەرە خوارێ 100 دیناری بەرێ. ئینجا ئەڵێ چی بابە لعنەتی کەم. وتی 100 دینار بە بە مامۆستا؟ هەر وەڵا. وەڵا تالیب گیان ئەزانی چۆنە؟ ئەگە جار بە جار بە قسەی شەیتان بکەی قەی ناکا. بیاناو جوێنێ بیاناو خۆڕێک دەکەن کورە تۆ چیەکە لە ژوورێ باوکە ڕۆدەم تەها تەماشا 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 ئاه پۆڕە باسارم ئەڵێ مەشکەیە یەتوە ڕۆ وەردە ئەمە مەیەشتە چی یەکەم چی دەوێ دێرە دەبیگرەوە چی وەڵا وەڵا من نایکەم ئەمە ئیشە تۆ بە من یەکەی ئای چیەکەی هەر وەکو گای قەسە لە ژوورە بکەویت و بخۆی باوکە ڕۆکە ڕەزیلە تۆ بۆ چیە کۆیەکەیتەوە چی بۆ چی کۆ ئەی ئەو پارە و شتە ئای من تۆم بۆ چییە بۆ ئەبێ شەش شەش بێ بە ساتە و پارە تۆ من بە چی دانێ ئای ئەو لای نایکەم نایکەم هێگە عەمەلاتە بەخوا ئاوا ڕاکێشم دەکەم تا وەرە دە بیگرەوە وەڵایی نایکەم بیگرە دەی بۆم نایکەم تۆ کرێکاری بدۆزەرەوە کرێکاری چی بدۆزمەوە کرێکاری بدۆزەرەوە ئەی من تۆم بۆ چێ ڕۆڵە چوار ڕۆژی تر لارە بیت و ئەمری ئەو دوو پشک و شتەی خوارد لە شەش باشە بە قوربانە بم ئادەی. بە قسە دەکەم وا ئەچم کرێکارێک ئەگرم باشە تاسم بۆ ئاوایەکانی ئەو لاوەزام کرێکارێ ناگرم کرێکاری گری بە هەرزان خوا منی دروست کردووە بۆ تۆ وراخی گوناحە پارە بم بە کرێکار واللهی گوناحە من ئێوەم هەیە سێ چوار ملوڕی وەکو تۆم هەیە بۆ پارە بم بە کرێکار بە وەڵا قوربان. ڕازەکەی وەڵا ڕازەکەی زۆرم بۆ کڕی جل و بەرگ عەچی ڕەفیق و برادەرمە ئیدێنم هەمووی پێڵاوی جوان جلی جوان بەم نەڵێن ها کۆنە پرۆشەکە و باوکی کۆنە پرۆشە واو پێڵێ ئەرە وەڵا والحکم لله ئاگا لەم خۆڵم مناڵ بڵاوی نەکاتەوە تا ئەچم یەک دوو کرێکارزان لەو ئاوایە ئەو بەرخۆمانەوە نایە دە خێرا دە بڕۆ باشە دەی ئاگایەکە لێ بێ، ها الآن چاو بگەڕێتەوە ئەمەیە ماڵی حەمەمە نییە بابارە وەڵا خۆیەتی حەمە حەمەی کرێکار ئامان حاجی جان فەرموو بەخێر بێ سەرچاوە خۆ بەخێر بێ بەخێر بێ سەرچاو وەڵای هەنێ ئیشم هەیە گەر بی بۆم بکەی سەربانەکە گڵەبانەکەم ئیشی بۆ بکەم؟ ئارە وەڵا ئیشی چی؟ وەڵاهی کوڕەکان خۆ دەزانی ناتوانن ئێ. خۆشم ئەوەم پێم ناکرێ ناتوانم ئەگەر بی بە قوربان ئیشی دوو سێ ڕۆژم هەیە گەر بۆم بکەی جا تۆ ئێستا هاتی بۆ کرێکاری ئارە وەڵا دەی بە قوربانێ بم باشە تۆ چەند ئەی بە کرێکار وەڵا من بۆ تۆ بە چەند ئیشەکەی ئەی هەر ڕۆژی پانزە دینارە کرێکار چەند چەند هەر پانزە نییە کرێکاری عادەتەن نا وەڵا وەڵا من نیو دینار زیاتر یەک پرسیکەی پێ نایە کورە خۆم زانیم تۆ پارە نایە بە کرێکار بڕۆ بڕۆ بزانین لە ئاوایە کەس دەستەکەوێ وەڵا دەست بڕۆ دەی. بە نیوەکە پێش بکەوە با بڕۆی وەرە بڕۆ بابە بڕۆ وەرە سەرەر نا وەرە بڕۆ خۆ خۆم نەدۆزیوە وەرە پێش بکەوە با بڕۆ بابە بڕۆ بزانە کێ دەستەکەوێ بڕۆ دە بە مەڵقەی پێغەمبەر لە نیو دینار زیاتری پێ نایەم و پەیاش یەکەم دە بڕۆ بزان پایە باشە دە بڕۆ بڕۆ زانە پایەکەم یان نا داڕت دێت وەرە ئیش مەکە هەر لە ژوورە بکەوە خوارد چاو جوان گیان خو خوارد قوربانی بم ئەمە فاخر نییە فاخر فاخر گیان خۆنی گیان خۆنی حاجی تاکیش گوت باشی سەحەتی باش هۆ چییە خۆشی وەڵا ئەم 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 کەرە ماوە ئاوت دا ئاو ئارە وەڵا ئاوامزانی خۆتی ئاوە نە نە وەڵا کەرە کەرەکە بوو فاخر گیان گیان. ئیشەکەی ئەی بۆچی ئەی من بۆ بۆ ئیش کاکاتی هاتمەتە ناو دێ وەڵا فاخر گیان ئەڵێم ماڵەکەم نییە سەربانەکەم گڵەبانێکی باش باشەکەم و سواغیەم ئەی. ئەگەر ئەگەر تو ئیشەکەی با تۆ بەرم باشتر یا بەسەر چاو لە خزمەتان دەی بە چەند ئیشەکەی هەتا پازە دینار لەبەر خاتی ئەوەی تۆ حاجی خۆ خۆشم گەرەکی بە 12 دینار وەرە 12 دیناری چی من نیو دینار زیاتری پێ نایەمەوە تۆڵی چی نیو دینار ئارە وەڵا وەڵا کێ بە نیو دینارەکە منم هەموو ڕۆژە بێ لەگەڵ ما بێ نیو دیناری ئێمێ ئەگەر بە نیوەکەی کەی پێشم کەوە لێ خوڕە وەرە بە بابە نیو دینار کە کەی پارێ کەی فاخر گیان لەبەرەوەی کە تۆ نوقسانیت فەقیرە نەبوونیشن ماڵەوەتان بۆ دەکەم بە 750 فلس وەرە خۆ خۆ مەزادخانە نییە زام و زامکاری نا نایکەمە بە پانزەوە وەرە بیکە بە قسەم کە زەرەر ناکەی دوانزە بر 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 بربەنی لێی کەمی نییە کەمی نییە نۆ نۆ وەڵا ئەی یەکێکە شک نابێت کرێکارە شتێکی بێ ئیش بۆم کات کرێکار کرێکار بەرە وەڵا چێ بەرە وەڵا دەی بە قوربانێ بم ڕەمزی و شەوقی ڕەمزی شەوقی هەرە وەڵا بە قوربانێ بم لە کوێ لە کوێ ئەوانە با جایشن بلە گیان ئەو کەرەم بۆ بگرە ئێتایەمەوە دەی بەخۆ وەرە بلە گیان بلە گیان ئاگایەکی لێ بڕۆ بڕۆ بە ساقەی کور بم ئەو دوانە ئەخشەمی لا کوڕە نەگاڵتە ئەوە ئیشکەرن ئەمان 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 ئەوە تۆ چیەکەی باوکە ڕەمزی گیان گوێ بگرە کاکە هەست بە خۆم ئەکەم دەنگم زۆر خۆشە چۆن بەخوا قالۆچە و سیتەشی دریام خواردە بۆی دەنگم خۆش بێ ئەمجا ئەچم بۆ سار و ئەچم بۆ ئەو فرقانەڵم گۆرانیەکم بۆ تەنجیل کەن ئەی من چی بکەم تۆ لە دواوە تەپڵە لێ تەوا یعنی بە حسابی کۆن ڕەمزی گیان بە قسەی باوکی بکە ئەگینا لای باوکی ڕەمزی تۆ پێم بڵێ بە تۆ ئەرێ گیان مەسروف جێتەوە ئەوە ماڵەکەیانە خوا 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 پێناوەکەی نا نا خۆشە نادەست فەرمان يا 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 بەسەری پێغەمبەر فاخرە يا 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 بخ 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 فاخر يا آخر السلام عليكم. ثواني ثواني فاخر ها آخر يا ابني ابني شوقي كاسم ود ود وادينا اي بس عقب لا ام هم كابراي منه الله اه ام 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 كابراي اذاني الله اه دو فاخر ها اخر دو دو ام ام كابراي دو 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 تولي تولي الله اه اه تكبير بالباسكليت كم بعد يوني تولي يعني الرجال اه تبع رجال اه ها ها من والله كوستيخ بوكا وقلبان بوكا ب بابا بابا جاي يعني فاخر فاخر يعني أمي وقتها يا يا اي أو بس يربع قلبانك موتيك ده جواب فاخر حقنا نرجع خمس سنين كم أبي رسيلي بيغلى محمد بترجع بكرك فاخر دبجان عادي بدوسها أو تسكين بخنا كده بخنا قلبانێکی باشە کردووە کاکە بە قوربان كل كي أو ولا كي درينا كل جي أو دي كابه هنا پیشەکەنێوە ئەجە بە قوربانت بە منی دەمەوێت سەردانەکەم ئاوای لێ بکەن ئاوا. ئارە وەڵا ئەو هەموو گڵم لەبەر دەکی ڕۆ کردووە بە قوربان تا يا بعد رجالك شبوين دەی بە قوربان زادەی تەقەی معاملەتان بێ بەسەم بۆ مەکەن والله بطل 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 بەس خاترم بنگرن بەخوا فەقیرم تۆزە منی خو بطل علي ها بطل وەڵا ئێوە بەسەن ئەڵێن والله خو بطل خو قسم كنت ولا مالك يا من لا تقص وەڵا من نیو دیناری پێیە كان 100 دينار زۆرە 100 دينار 100 دينار يو بابا زۆرە 100 دينار زۆرە ها يا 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 قو قو ئەی بە قور ئەی بە قوربانە من مەسەم باشە لەبەر خاطري فخر آخر خاتری خۆش بیا خوا من لەبەر خاطري فخر بەهیچ ئیشی بۆ بکەم هیچ بەچی بەهیچ بەهیچ هیچ بە هیچ ئیشم بۆکە بەهیچ تا چۆنە بێشتی ئەی ناکەم خێر و حەسەناتەکەم قوراخر عەزێتە بە قورعان عەزێت نییە من بەهیچ ئیشەکەم قورە ماندووتانەکەم بە پیخەمە کاکە بەهیچ ئیشەکەم خوا والله تا بە قوربان تا بم ئاخ کوڕە وەڵاهی عەزێتە بە قورعان عەزێت ئەڵێ بەهیچ خۆڕایی بم بەدەمی ئەڵێ بۆچی بەهیچ قوراخر عەزێتە ناو عەزێتی مەکێشە بە قوربان کاکە من خۆم پیاوم بەهیچ ئیشەکەم دە عەشەمی لا پیای دە فەرموو دەی بە قوربان بەڕی بە پیرمەوە بە قوربانە بم دەی بە قورە بە ساتە كاسي بۆ دەژی تۆ ئەڕێم بۆ بەهیچ ئیشی بۆکەم بەهیچ ئێستا باشە بە قوربانە بم لێ خۆ زكية أمانة ما زكية أمانة ما زكية لا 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 زكية أمانة ما زكية شكرا شكرا چاولێ ئەو کەسانە تا خۆش لە سەیری سگڵەبانێکیان کردووە. بە مەرخەی پێغەمبەر ڕەنگی خانەوەی گۆڕیوە چاولێ تا خۆش بە خانەکەم یا عەرەبی ئەو کەسانە تا خۆش بێ لەگەڵ منە بوو ئەمین لا کرێکارن نەگاڵتە یاخوا ماڵی من بوو ئیشەکە ماڵی تۆش ئاواوێ بەدڵی خۆشە بێ زۆر زۆر مەمنونم ئەسەمین لا سێ ڕۆژە ئیشم بۆکەن چا چاکم عەزێت داون پیاو نەبم ئەگەر تلێ هاوین دڵۆپەی کەسی دەڵم بچاسە بە قوربانتان بم دەستەکانتان خۆش بێ مەمنون و ماڵتان ئاوا بێ و خوا عافیتان بێ بە قوربانە بم یاخوا خۆش بێ بە قوربانی هەردوو دەبێنە خاکەراتەکە لا لا خۆم ئەگرم نا بە قوربانە بم تاو ئاوەرە ئەم سەخارەوەی بەرەش بوونێ وەرە بە قوربانە بم زۆر مەمنون خوا یاخوا مبارەکی بێ خوا عافیتان بێ یاخوا مبارەکی بێ خوا عافیتان بێ سەر وەرە بۆ کوێ ڕۆی دەبڕۆ کاکەتی خوا عافیتان بێ مەمنون بۆ کوێ بڕۆم ئەی تەواو ئەی تۆ نابێ حسابی بۆ من کەی حسابی چی بۆ بکەم؟ حسابی ڕۆژانەکەم ڕۆژانەی چی ئەی تۆ وتماسی ئەی ئێوە قەرارتان نەیابتان بە هیچ ئیشەکەی ئەی ڕەحمە لە باوکی ئێستا دەڵم بە هیچ ئیشەکەم ئێ دەبڕۆ ماڵەوە بێ زۆر مەمنون خوا ئێ دەباشە. هیچەکەمان بەرێ هیچەکەمان بەرێ هیچ کورە هیچی چی باوکم هیچەکاتە هیچی کاکی جان هیچ زائد هیچ یەکتانە بە هیچ ئەو هیچەم بەرێ ئەو هیچەم هەڵگرتووە دەی هیچ زاید هیچەکاتە هیچ یەکتانە بە هیچ ئێ یعنی هیچ یعنی ئەو هیچەم هەیە من خەسێتی ئەو هیچە بووم ئێ هیچ لە کوێ بۆ بێنم باوکی باوکم هیچ هیچ ناکات ئێستا ئێمە بە هیچ هیچ ناکەین با ئەی ئەو هیچەمان بەرێ دەبێ. ئێ هیچتان لە کوێ بۆ بێنم بە قوربانی هیچ ناکات چایەکەم ئێوە لانێ تۆ لا، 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 لا. بە قوربانتان زۆر مەمنون دەبڕۆ من ئەو هیچەم نەیتێ بەخوا ئێستا نییە دەبڕۆن دەی بە قوربانتان من دەی ئێ کە باسە هیچەکەم بەرێ یاخە دە هیچەکەم بەرێ ئەرە هیچی لە کوێ بۆ بێنم بە قوربان هیچ بۆ بەیاکە لەم دی ئەو بەر ئەو دووەر ئەو بەر هیچم هەیە کاکە جا کە من هاتم بە دواتا تۆ نەو بەریت هیچ ناکەم. ئێ دە مەمنون و ماڵ ئەوە بێ خوا عافی خۆمان بەرێ. ئێ دە منی زۆر مەمنون تم ئەویتان بەرێ. حەقی قورئان ئەمە دیوانە گێسەڵە پێیەکەن. بەڵێ. نەشیانەمێ ئەم چەند دەسریم. وا دیارە پێتە بەخوا پێتە ئەمەیتە. چیم پێیە؟ هیچ. کوڕە بە قورئان هیچم پێ نییە. خۆ ئەوانە ئاوەکان نیاڵە هیچم پێ نییە پێتە بمەرێ. ئێ هیچم پێ نییە. ئەگەر ئێستا بم بە دەم تا ئاخر ڕەمزی لای باوکی ڕەمزی دوو بەکزی لێ ناقەی لاکە. ئەوە حەمە ئەوە مام ساڵح نییە؟ بێڵێ بە قەرز لێ سا. عەشەمیلا خوا بۆی ناردم. بە قەرز لێ سا. هیچی لەسە نە بە قەرز. کاکە ئەوە عەشەمیلا گێسەڵم پێیەکەن و شەڕم پێ ئەفرۆشن. بوو وا دیارە بزانمە بۆ لای مام ساڵح ڕیزی ئاوایەکە. يعني ئەوە ئەرە وەڵ تۆ با بڕین. ئەجا ئەو ئێستا حلەکەمان بۆ چارەسەرەکە. بڕ. ئەو کێشەیە ئەو کێشەیە ئا بە قوربانە بم مام ساڵح گیان. هاتوومە تەسەبەڕەکەی تۆ بە قوربانی ئەو چاوە بم چۆنم بۆ باسکردی ئاوە ئەم جوانە ئەرەوە نێ پەلامارم بەن و تێ پێم سرەوێنن. بە قوربانێ بم بە حلێکی ئەم مۆزوعەم بۆ بکەی. دێ هەر لە خۆیانەوە بیانوو پێگرم بیانوو. ئەمە شەوقی. ئارە وەڵا شەوقی ڕەمزی. شەوقی؟ بەڵێ مام ساڵح. بۆچی بەهانە پێگرم پیاوە؟ هیچی بۆ کردووە؟ بەهانەی چی پێ کردووە مام ساڵح؟ ئەوە نییە هاتووە ئەوە داوای حەقی خۆم لێکەم و هیچم هەیە هیچ هیچ. حەقی تۆ چییە؟ حەقی من هیچە. ئیشی بۆ کردووە؟ ئیشم بۆ کردووە و بە ئارەقی ناوچەوانی خۆم داوای هیچەکەم ئەکەم هیچەکەم نایەتێ. نەیەیتە پێ؟ نەوەڵا. ئەداتێ منەڵم ئەداتێ. کوا دەکوا خۆم لە بارو لێ پارێمەوە. ئێ بە قوربانێ بە مام ساڵح گیان هیچ هیچەکە ئیتر هیچی چی بەمێ؟ ئێ ڕاست دەکا کاکە ڕاست دەکا. بەم کراسە سوورەتەوە ئەڵێی تەلەبەی ڕەوزەی. ڕاست دەکا ئەم ڕاست دەکا. ئێ هیچەکەم بەرێ دەکوا دەبمەرێ دڵم تەقی. دەی بە قوربانە بم حلێکی مەوزوعەم بۆ کە بە ساقەو بم دەی. لە خۆتەوە. قوربانت بم. ئێسکی خواتەوە. هیچ. ئاها. ئاها تێگەشتم. دەی بە قوربانی تۆ بم. وەرە کاکە. ساوە سێ قەرز لەو کرد؟ وەرە کاکە. من ئەڵێ؟ بەڵێ. ئێ دە خۆی باس ناتێ. وەرە. ئێ. لەسەر ئەم کورسیە دانیشە. ئەم بە ئەحترامەوە هیچەکەم دانیشە کاکە. سەرم بۆ ساعەکەی مام ساڵح. داوای حەقی خۆ ناکەی. باربەڵا. حەقی خۆ چییە؟ ئەمەم کەلی لێ بگرە. حەقی خۆ چییە؟ حەقی ڕۆژانەکە چییە؟ وەڵا هیچە. بێڵە. دا ئێستا هەستا. هەستام. سەیریشی ئەو بەرەو بکە بزانە ئەوانە چین. ئەمانە؟ جوانە. ها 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 ها. ئەوە ئەوە ئەو پورە فاتمە. سەیریکە سەیریکە. ئەوە پورە فاتمە. سەیریکە. ئەرە وەڵا پورە فاتمە. پورە فاتمە. ئەوەی ئەو لا پورە فاتمە وانێ. ئەوە ئەوە ئا. ئاها. ئەنجا زانی چی؟ دانیشە. دانیشمە بەسەر دانیشە. بەسەر. ئەوە بۆ کەوتی؟ وەڵا بۆ بۆ عەیبە. ئەی تۆ کورسیەکەم لابرد. کورسیەکەم لابردووە؟ ئەوە تۆ. دە باشە. ئێستا چی لێ ئێرە؟ ئەوە وەڵا هیچ. هیچە؟ ئا. دەکەواتە تۆ بە هیچ ئیشی کردو ئەو هیچە بەرەو بڕۆ. کۆرە دە بۆ لاسۆ. ئەی هەر وایە من هیچی خۆم مەیە. کوا هەستا؟ ئەوە هیچە بابا. هەستا هەستا دەی هەستا. هیچ دەوێ بە قوربان. هیچی خۆم بەرە دەی خێرا خێرا. ناکاتە تۆ. کاکە هیچی چی بەمێ هیچ هیچ نەکات. بە حەقی خوا ئاوا خۆکم ئاوا بە بۆ ڕووسلی هەر هەمووتان ئەکوشم. هیچەکەم بەرە با لە ئاوایە حەیا و نەبم. باوکم ئەمە ئەمە شەڕە و یەخەم پێگرم. هەموو ئاوایی تێگەێنم ئەم دێ ئەم بەر و ئەو بەر و ئەو بەر تێگەێنم هیچەکەم بەرە خێرا. وەرە کاکە هیچی چی بەمێ بە ساقە بم هیچ ناکا بە قوربان. هیچ هیچە. بە ساقە هیچی چی بەمێ. تۆ بەهانە بەو پیاواگری. بەهانە چیم پێ کردووە؟ ئەوە هیچەکەمان نایکاتەوە بەخوا حەفیزی بێ. بەخوا یا خوێن مەڕزیان هیچەکەم هەیە. هیچم بە لەدەی خێرا. بە ذات و سیفەتی خوای کەی مە دوژمنایەتی. باشە بە قوربان باشە مەیکە بە ڕەمزی. گیان. بە بەناوی دەمی عەجینا نا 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 ناکەی بە قوربانێ بم. مەکە بابە، بە ساقە و بە مەکە. قەی ناکە. واتم لێ بێنەوە ئەم شەڕەم لێ لایە بە قوربانێ بم. دڵم تەقیدەی. بەس خەڵکی نە باش گوێم بۆ ڕاگرن. تا ئێستا کەس قڕانێک سفتاحی لە من نەکردووە. کەس نەبوو پارە لە من سەنێ. ڕۆژانەشم ناوە بە هیچ کەسێک. تێگەشتیت؟ بەڵام بگرە ها ئا ئەوە پارە کەوت و شەرە بەمە هیچە. ئەرە وەڵا با باسیەوکێنم ئەمە هیچە وێ لای ئینسانی هیچە. Hey! بێدەنگ بێئەدەب ئەدەب سست یەکێک وەرنە خۆڕەکەکە باشە. ئێستا تۆ نازی بوو تۆ نای بە پێش دەرێمانەوە کاکە. هەیە کەسمانەکەی دەنگ بنووسە وەرە خوارەوە. تۆ بە حساب ڕێبەرەکەمانی ئاوا ڕێبەری ئێمەی؟ لەم برد و بەنداریادا ناوین. باشە پێم بڵێ ئەوە بە کێ وت کەوکەب؟ ها من ئەستێرم بەم نەڵێی کەوکەب؟ ئەقسم بالله ڕاستەکەن ئەمە قاچاخچی ئیمانی نییە هەر وەڵڵاهی وەبیلاهی ویژدانتان نییە. یە دەڵێم بێ ئەدەب ئەدەب سست. وەرە خۆ کەوکەبی. وەرە خوارەوە. داود دەرەهەو ئەی ئیشت چی بوو نانەوە ڕۆژی 50 دانە بوو بۆ بابا قسەی جوان کە. وەکو تاریخ کاو بە پێمانی ئەڵێ. خۆ نەخێرا نەوگرتووی. سلەیمانی بیری دەکەم سلەیمانی. وەڵا لێمان بوو بە شاعیر. ئەمە شاعیرە لەگەڵتانە؟ وەڵی نازانم شاعیر نەبوو ئێستا بۆ بە شاعیر. لێمانی بیرت دەکەم ئەی بۆ هاتی؟ وەڵا هەروا بۆ خۆشی. ئەرە کاکە. بە یاوەرە نەکو ئەڵغامیرە تاقەتم نییە. ئاوا ئاوا ڕێک وەرە. بە قوربانێ بم ئەڵغامی تیاوریا. ئەرە کاکە ئێمە عەقدەکەمان ئاوا بوو. وەرە خوارەوە وەختی باسی قسە مەکە. وەڵا من عەقدی زەواجم بیستووە. وەڵام ئێمەی خانوومان لەگەڵا کردووە. پارەی زۆرتان ناوە ها؟ ئای بۆ کاکە پارەمان نەخواردووە. جارێکی 50 دۆلارتان ناوە. وەڵا ئەڵغامی لێ دەتۆ پێمان بڵێ. وەرە سەرەوە دی وەرە سەرەوە. وەی برا ڕەگەڵ زرکە. وازانی ئەڵغامە. ئەرە کاکە برا بۆ وامان لێکەی بەس تاقم. سەرکەون دەی سەرکەون سەرکەون دەی. قاچی ئەگرە قاچی چێنە تەنە چای دەرەوە بگەرەکە یەڵا دەی. دەی ئەدەب سست. قاچاخچی خوا نانا. دەی. ئەرە کاکە تۆ هەموو جنێوانە ئەوە بە لە چییە؟ کێی وت هەرەی کەپس؟ ها؟ بە کێی وتەوە؟ ڕا بە تۆی وت. ئەرە کاکە ئەمە چییە تۆ هەر ڕۆژ و هەر شەو لە بن دارەکان فڕمانی لە بن شاخێکان فڕمانی. ئەوە چییە؟ ئەوە چییە؟ ئەخە نەفەری وەکو تۆمەیە بۆیە هەم ڕۆژێ گیرێ مسنودا. ئەرێ کاکە تۆ بەس پێم بڵێ. خۆ هیلاک نابی؟ ئەوە ئێمە بۆ لە بن بەردانیادانی بۆ خاتری ئەو خۆ خۆ ئوف بۆ ها؟ ئەمە تۆ شەو لێبێ لە بن ئەم بەردەی ئێمە دانی باین ڕۆژە بە تۆ تۆزێک ئەمان گێڕی ئەبە ناو شەمان خەی تۆ ئێرە. کاکە ئیشی من بەشەوە ئێستا لێرە ئەخەوین 8 سەعاتەمەوە بۆ شەو ئیتر نابێ بجوڵێن تەواو. ئێ خۆ کاکە ئێمە شەمشەمە کوێرە نین لە شەو بێنە. کاکە ئەبێ ئێستا پارە کۆکەنەوە یەکی شتێ پارە مەنێ و بڕۆم کۆڵە پشت وشتان بکەم خواردنتان بۆ بێنم خواردن. ئێستا دێگەیە 5-6 کیلۆمەتر دوورە لێرەوە. تۆ خۆ من هەر بووم بە بولبولی خورما خۆرە تۆ هەر خورما وا بە من لەو ڕێگایە ماڵێ. کاکە جادە بابزانین ئەڵێ چی قەی ناکە مشکلە نییە باقیری تیا ئەم پارەی کۆڵە پشت وشتەکەشی بێنێ ئەم خواردنما بۆ بکڕێ. ئەو کنای بینن. ئەوە بەڵێ. ئێمە هەمووتان لەچنە ئەوێ قسە ناکەن گۆرانی ناڵێن ئەم لاولا نییە بچنە ئەم لاوە من بەرون بە نایە دەرەوە بە هیچ نوعێ. ورچی تیا نییە؟ تۆزێک کە شوانومانێتە خوارەوە ئیتر کەش بە من ها. دوای من لە بێکەم بچم بۆ خواردن ئێوە لێرە بگیرێن ناگەڕم بە خوێندانە. وایە. باش. تێگەشتی؟ ئێ دە باشە ئەخوا با من ئەو ڕۆژی خەوە دەرێنم بیان خەوە. وەرە با بەدەم مسەلەح بی. نەباتەمان لەگەڵا بێ زووە گیرێ. ئێ دە باشە دیکە خۆتان سیڵێ وایە. سەفەری بین کاکە، بێ ڕۆژی خەوێنە. ئارە وەڵا ناومە. کاکە پارە کۆکەنەوە ئیشی. ئەوە ئینێکی شووە. نەرەجە ئەو پارەکەی تۆ دراوە. نا نا بەس تاقە. بەخوا دراوە. تەواو پارە پارەکەی. خۆ بابە 50 دۆلارە خۆ مەنی نییە. کوڕە حەد چییە؟ خۆ بزانە بەسە بەسە چاو. دینار و 2 دینار. لا وەڵا کاکە وێر نییە. وازانە لە پاسا دانیشتووە. دەی کاکە پارەی خۆتان ئەتوە سەر و بەردە سەرێکی ڕێگا کاکەم بڕمارەکان کۆکەنەوە بشم. دۆلارە دۆلار وردەی چی؟ دۆلار. ئەتە لە خاکی تورکیا ئێمە. باشە ڕەزا. خۆ خۆ دایکم نەیکات ببرێتەوە. دایکم نەیکات جوابە بۆ هێنامەوە بۆ کوڕەکەم گەشتە ئەستەنبوڵ ئێستا جای بۆ نێرەمان دەشت لە بن بەردەکەدا پارەکەی بەرێ. کاکە لێرە فاکسی چییە کە تۆ تەلەفۆنێکی لێرەکەی لێ تۆ جفرە نییە؟ با جفرەکە چییە؟ ئەو خاڵەی وا بەسەر چەناک دەدەوە دایکیان. ئێ ئەوە تەواوە دەی. بەخوا ئەترسم ئەمە زۆر لە ساختە چی دیارە ئەترسم خێرا بچێ بە دایکم بڵێ خاڵە لەسەر چەناگە و والله وبالله قاچاخچی با پێ وڵم ویژدانیان. والله من لەو قاتەی سەرەوە ناخەوە بەردەی پێوە نییە لەو ئەسڵان باتە ناو ئەستەنبوڵ و شوقەی خۆیان جیا ئێمەش وەکو کەری بەرەڵا فڕێنە شوقەیەکەوە هەر لێمان ناپرسنەوە. والله وایە بەس دایکی بەخوا من لە قاتی سەرەوە ناخەوم پەردەی پێوە نییە. نە خوا وەرە والله من هەورەبانەکان خەوم. ئەوە هەورەبان و ستانم تارێ. والله پێغەمبەر چیەوە؟ وەرە حەسەن وا ڕەتا ڕەتا. بە قوربانم چی بوو؟ ئەوە چییە؟ خوا هەر وەڵا ڕێگا بە دڵی خۆمانەوە ڕێگا خۆشە. ئێستا کاکە تۆ بۆ ماڵی منە کاوە کە ئێستا دوو گەڵاکەم قووت دا مردوو من. کوا گەڵاکە؟ وەڵا قووتمە. ئێ بۆ؟ وەڵا بڵێم چی؟ وەڵا هەمووی قووتمان لەگەڵ وەڵا ئەو قەلەم گوێزا لێرەمان گیرا وە قووت قووت نەهاتووە ئەو دوو چاکرم دا قووت. کاکە وەرە تۆ پارەی وەرە بەرە بە قوربانی من با مشتێ بێ ئێوە مێن. 50 50 100 بس يا محساماني بقى حسابي لقى بقى كم درتي بقرباني يا خالة وموتر بلايته بس ذاك سوا يا جان كاكا جان وحسابي مهرة متواضع نعم مخون استعرموا ودمي ورد هذه الشيء اي او نعم بوينم اي او اي تم يا اخوي والله منينا هم دودر ما ناخوار نعم سليماني ديني اكل سليماني اما ما لقى بس رفن يكل اما خطايتو ابو تود وزيتو كان بس وما وتي مني جوا ما ثاني وانا ثاني بابا صارت ورجع كسلك ما تاكل بس اقي شربتك من سليماني سليماني لا جيت ما جيتو ما لقى ماجي يا قوم جيري مو اسمه ابو سليماني اي بو ناريتو مردو مري نارو مو عظم اسطنبول ونفسي اسطنبولي دورة قلاج وشاري دام دام سنة يخم بيخ كاكا فوت الخطوة هنا باشا كاكا مرة هاتو نهات يعني باو كبرى أخسنا والله يراسي براسي يعني نعم يعني أدب سجي ونارسني بيروسي إيوه لحد بدأ بس بيروسني والله خراس والله يخم قسم زاني نحن لذة شرف لا حتى وقتها بقيت موجود درما وقت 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 والله وبالله اما دايشي نانا كفاري بوكو كردوتو بو ام هتيوا بو ام دم شر زۆر ممنونی ئەو پێڵەوانە فلم نەکەن ممنونی زۆر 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 ممنونی هەردووشیان ممنونی ناو کەفەکانیش تەواو کاکە گیان تەواو کاکە قابلە خۆشی تەواو بڕین گیانەکەم عارف هذا باشا كاكا باشا كنكا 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 من لو وقعت الجندرمه بيت طليق دانا اللي بدني يكون يا اخو هم ما نجي هذه امرك فتوت الله بقرب انا شورو باشا كاكا باشا اكما بق انا يا ميمونه بنا هو وانا مردو نمري اما واحد اما ورا ورا شوف شوف انا بجيب لك ورا ورا لا فوق فوق منين بحقي قرآن حموت كشفكم برز فاصوليا دباس دباس قوزيتي بيا قوست مو بينا يا روش باش بقربان بقيناك ما برو لا شنو حمر رجع وحمر رشيب حمر رشيب وانا مو بيروش بناموس لبر قاعد النبي كأما داشن جد سياتي والله بالله او كل ذلنيا والله يتقينا بارك ما نفوتي بقرباني يلا يريش شمشم كيروشتي واحد طاقي عندي بس كاكا بس وش بيبقى كده يا حكم كويس انا شو الله وتلاقيك يا بفاك دبخوز برنا ما قول ما تنفوبت هاري كابتن وزاش كريم وبيمو بمناوة بدي بس كاكا باشا ماكرن باشا يتم ولا فوقاتك ولا لا وطنا فريد ابو ما خور خور يا رب وأمام الأسكوت أخوتنا لدي حديقي حيواناته قرب أنا ما تيوبوها كاكا أنا على مساحة أنا قاتي خوارو باون أنا والله ما أنا بحث ما خي خوار بس يعني الروح مالي أنا ملك أيوة خوتي بس تنبلي نعم زمردو من يبغى زمي يضل يتوز خوم أنا ولا هاتوا حندوش لا والله الباش خوتي لازم نروح شنو وين هل اساس بشونيا اصلا بشونيا ومن خلي خوي منيا خلي قلت لي خو معنا منيا خلي برجوش لك ما صار بيتوا واز دێنە بە قوربان تۆ شارەزای ڕێگاکانی باش نەگیرێ بەهۆی ئەوە واز دێنە بە قوربان هەریەتەوە پێغەمبەری ئەکرد هەر هەمووتان ڕەمی ئەکرا من برسیم وتم بە شوێنیا والله من خلي هەر پارەکان والله پارەکان هەمووی بەخۆی هەمووی مایە من دیامێ پارەی هەر هەمووتانە مایە کوڕە کە من برسیم و هەم من مردم لە برسا بۆ خاتی خوا. ئێ دەبڕە کاکە ئەمە سەروتەکەم بۆی بڵێن ئەمە هەر تۆ سەیری من کە ئەگەر ئەویش هەر پەیانە کرد بەشکم نانمان لە شوێنە بۆ پەیاکەی بە قوربانە بم. ئەچم بۆ نالۆخانەیەک هەرە دۆزمەوە. بە قوربانە بم تەکلیف و جل لەقەڵ بابی سلێمانی لێ نەخوڕی های ئەوە ئەڕۆمە زۆر قسە نەکەی جڵدم بڵدم بێ بە یەکە جڵدم ماها ئاوە بڕوانە ڕۆمە بە قوربانم خۆ سووکە تەکلیف و جل کە بە قوربانە بم. ئێوە بڕۆنەوە ئەیە بڕۆنە ئەیە بە قورعان ئەو چیتان پێکەم منیش ئەوەتان پێکەم. بە قوربانە بم جلام جلام دەباشە جلە جلە. وەڵا خۆ فێر بوو. هەرە وەڵا. وەڵا هەفتەیەکە لێرە بێتی بە تورکی قسەمان لەگەڵەکە. ئەی لەو خوایە بەسیا بێ بەخوا وابزانم ئەمە ئاخر جێی تورکیا تەواوە کوڕە خۆم وتم ئەمە بەردەکەیە کە محسن ئاوا دانیشتووە محسن قورمزی بە گۆرانەکە ئەڵێ ئەمە هەر نەبێ ئەوەیە. باشە من لە کێ بوو داوای چی لە کێ بکەم بۆ لەتێنان؟ ئەخە من زمانەکەش نازانم، ئەوانیش مردن لە برسا. تۆ بڕۆ هەر بە یەکێک ئەڵێم هەی بەشەکە محسن ببینم. برا ڕۆ ترسمەوە مەخبەر بێ ڕەبای ئەوان بێ. خوایە ماڵێ لە تێنان ماڵەکە جلم جلم ئاخڵەڕم دەخڵەڕم جلەلم برسێم قەبسم تاڵم جڕم جڕم. بەسەری پێخەمبەر تێکەی تۆ سکڵ جێڕەیە. خوایە خوایە کردی بێت. ها کاکە ئاخڵەڕم دۆخڵەڕم ماخڵەڕم سخڵەڕم جڕم جڵم جغڵەڕم بسینلەرم. بە کوردی قسە بکە بە کوردی. کوردی تۆش بەڵێ کوردم. ئەڵێ بە ساقەی ئەو چاوە بم وەڵڵاهی داوای لێبوردنەکەم وازانم لە حەمامیش بوو هەروا بە کەفەکە واتی دەدە دەرەوە. چۆنی تێگەی وایە دەی؟ بە ساقە بم ئەڵێم ئەزانی چییە؟ تۆزێ جوان بۆ چ دەی؟ ئەترسم ئەڵێم نەک بیدە شتێک لەم ناوە تۆ گوێ بگرە ئەڵێم ئێمە عێراقین بە ساقەی ئەو چاوە بم و غەریبی جەماعەتم لەگەڵا خەریکە من بەو شەڕەشەقەی گەشتینەتە نزیک ئەم دیانەوانە هەر خەریکە لەبەر سامری بە ساقی ئەو چاوم لە تێنانم بەرە بافریان کەوە. عێراقی؟ ئارە وەڵا عێراقی. ئەی بە منی تۆ قسە بکە با نەیەم جار درمە بووە. ئەی بە منی سکا و ئەسەی ورد و ئەیەمە کوێ نەرین؟ بۆ تۆش عێراقی؟ ئەرە وەڵا عێراقین. وەی دایە گیان چیم باخەم کرد، وەی دایە گیان چیم باخەم کرد، وەی دایە گیان چیم باخەم کرد. وەی بە خوار خەوەرەکانیش بەبینیە لەناو عێراقا بووم. بە خوار خەومە ساڵەکەم کە نێشتان منیش بردەکەوە بینی. ئۆی دایە گیان، دایە گیان. بە خوار و خێتی هێنایانی بۆ ئێرە. یعنی ئەمە عێراق نییە؟ عێراقە. یعنی عێراقێ؟ عێراقە تەواو. یعنی من وەکو مزراق و لاومەتەوە بە خاکی عێراقە؟ بەڵێ. ڕۆڵەوە سێتین لێ قەوماوە. کوڕە با خۆم کوشتم خاڵە گیان من تازە بیرم کەوتەوە. بۆ خۆ دەکوژی گەنجی خۆ مەکوژە. بەخوا ڕاستە ئەڵێم عەرز خڕا بۆ هەر شوێنێ بچیتەوە شوێنی خۆ. هزار رحمة لقبري الشملة كرب نقالت ها يا ربي ساعة بەهەر جێگا بێ بۆ خاتری پێغەمبەر خوا عافی يا ربي خوا خوا عافيك خوا لە گوناحی خۆش بێ. 16 ساڵ لەم ئاواییە ماشوان بوو چ قورەتە زەرەری بە یەکێکیان بێ. ماشەڵڵا چ کوڕێ بوو. ئەم هەموو جەڵەبەی ئەم ئاوایەی ئەبەر بۆ شاخ و شێوە ئەی لە وەڕان و ئێواران بە بێدەنگی هێنابوونە ئاوایی. لا تۆ ئەزانی چۆن فێری شمشاڵێک ببوو یەک شمشاڵی لێ ئەیا. ڕۆژەکە لە بیریە لە بەردەم مزگەوتا چ شمشاڵێکی بۆ لێیای. السلام عليكم. السلام عليكم السلام ورحمة الله وبركاته. بەخێر بێن. سالارم دۆزیەوە. قسەم لەگەڵا کردو کوڕێکی زۆر محتەرەمە. ئەنجا پێ بەدڵێتی وەڵێ باشە من شوانەکەتان بۆکە. جا بۆ یەکرێ؟ ئەرە وەڵا ئەڵێ هی هەموو ئاوایی. جا کاکە ئێوە ئەیناسن ئەو کوڕە؟ من ئەیناسم. مامارە بە تێڕوانینی من وەڵا ئەم کوڕە ئەو کوڕەی جێ دەدەێت. کاکە گیان بۆ لە بەیانیەوە مێشکی سەری منێ بردووە؟ بە قورئان کە کەفالەت یەکەم. ئەترسم پێ نەکرێت. ئەگەر شتێ لە مەسڵەحەتی ئاوایەکەیە و لە مەسڵەحەتی خۆمانە کوڕەکە ڕێک و پێکە و ئەزانی شوانێکی ڕێک و پێکە ئەوە ئێمەش ئامادین ها تۆڵێکی با حیوانەکان بەرێت قوباڵی لە سەعاتی خوا کوڕە خۆلاریمان لەوە. سلام عەلەیکم. ئەگەر پیاڵەتان پێ بە ئاوا سەر و چاتان بۆ تێکە. سەفەرین. وەرە چالاک. چاکن. ئەرە وەڵا ئەوە. چاکن. عەلەیکم ئەسەلام بەخێر بێ ئاخوا. هەموو شتێکی خۆی پێیە. ئەوە بۆ وەکوو پۆستەم ئیدارە دەستێسم چاتان بۆ لێنەیە. نا نا بە قوربان پێویست بەوە ناکا. چاکن. بەخێر بێ ئاخوا سەرچاو. باشن. ئەرە وەڵا باشە. گیان. ئەتۆ ڕوو بکە من. فەرموو. شوانی بۆ کرێ؟ ئەرە وەڵا وەک بۆ دەکرێ؟ ئەرە وەڵا ئەی چۆن بۆم ناکرێ؟ ئێمە دەوری 700 600 سەرمەڕمان هەیە. ها. یعنی ئەتوانی بیبە بەڕێوە؟ کوڕە حەزەکەی هینی جەکانی کەس بێنە. ئەڵێی چی؟ ئەی چۆن؟ گوێ بگرە سالار. وەعدی ئەوەمانەیتێ هەموو جەڵەبی ئاوایەکە بەری دەکە خۆتا بۆ شاخوچیەوە. بەیانیان بیبیت و ئێوارانیش کە خۆرە هەوا بێ بیانێنیتەوە بەرە ئاوایی. کوڕە پیاو قسەی کردووە بەسەر ئەو تاوان. وەعد کاکە منەی ناسم و من کەفیلی. ئەتەوە گیان. تۆ تازە بی بە کوڕی ئەم ئاوایە ئێستا شوانی و پێ ئەکرێ و بە ڕێک و پێکی. ئەی کوا ئەی کوڕی ئەم ئاوایەم ئەی باوکم کوا ئەی دایکم. قەی ناکا ئێمە بە کوڕی خۆمان ئەوە باوک و دایک کوڕی خۆمان تۆ هاتیتە ئاوایەکە وابزانە کوڕی ئێمەی. ئیتر ئێستا ئەگە پێ دەکرێ بڵێ ئەیکەم وەکو پیاوەکە پێش ناکرێ هەستە فەرموو بڕۆ بێ بە دەموچاوی خۆتەوە ملی بشکێنەوە بڕۆ. یعنی کاکە من قەت بە شوانی نازانم. ئەی. ڕێژە ڕێوە هەڵ ناومانە دانی دڵێ گوڵی ناو مەجلیسە ئەمە چییە؟ یعنی زنیشم بۆ هێنن؟ ئەرە وەڵا. بەخوا خۆشە. ئەوە بزنەکانە. ئەوە تا بزنەکانە. ئەمانەیە؟ ئەوانەیە. ئێ باشە بۆ چی ڕەشن؟ قابلەی چییە؟ لەوەنە؟ یەک خیشمانەیە کاکە یەک حەیوان شیری کەم بێ تۆ مەسوولی. یەک حەیوان گورگ تۆ مەسوولی. 500 حەیوانە. 500 حەیوانە کاکە هیچ ئاوایە. ئێ باشە خەریکە چاوم دەرێنم بۆ خاتری خوا ئێوە تێبوون یەکی دەقی بۆ خاتری خوا. حەیوان شتێکی وەنە کەم نییە و مەسوولیاتی تیایە. دا ئەم دوو برادەرم قسە بکەن و ئەمە هەر زۆر بێتاقەتە. وەڵڵاهی کاکە من بێتاقەتی بزن و مەڕەکان من. ئێ خوا خۆشکرد هیچ ڕووی نەیاوە. کوڕە کاکە بەخوا ترسم باشە نەلەوەڕێن. بەیانی ئەیان بیت ئاوە دەوری زەردەڵپەڕ دەوری مەغریب ئەیانێنیتەوە بە ڕێک و پێکی بەبێ ئەوە یەک حەیوان نوقسان. ئێ بەسەر تا حەزەکەی سا پێش خۆمتان ئەیەم بەڵام پێش خۆم یانی ئەیەم. باشە باشە پێش خۆ دەی. بزنەکە. هذا تو هەتە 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 قوربانی ئێ دەست بەنە ئەو باڵام. ئێ ئەو باڵەی کە شوانیشمان دەست کەوت. سالار ئیتر ئەوە پێماوتی جوان بیخەتە مێشتەوە. بەیانیان ئەیبێت و ئێوارە نەیەنیتەوە ها. ئێ بەسەر ئەمە هەمووی لەسەر شانی تۆ ماڵە. ئەمە وەجبێتیان. ئەوە دەبڕ ئەوە تیا بەرە جارێ. بەو قافڵێن بۆ بەرێکە. سالار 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 گیان. بەیانیان ئەلیا کویانەکەی تەوالێ. ئەلەیایە هەموو ماڵەکان بۆ دێن بۆ ئەویا. بەیانی هەموویان ئەلەیا تەعدادیان پێ ئەکەم. باش هەلەیە بانی پێیان بکەویت. باشە. جاریان بەرە بڕۆن. باش میخە باوکم میخە دایکم میخە وەرن دەی بەتاقەتان وەرن دەی دەی بەخوا دوودێکی بێگوێن بەخوا هیلاکی تۆ زەدانی نا با لە بەرچاوی ئەوانە دانەنیشم دان خوا هیلاک وای دەی قەزاتان لە باوکم کەوێ خەو لە چاوم ناکەوێ. سالار گیان. قوربانم کاکە هەرەوەنە نین. سەیریکە سەیریکە هاتیاتە خوارێ. ئەجا خوا ئەمە یەک لیوا عەسکەری ئەرێ. باوەلی ئەی من تێناڵم ئەوە سوارە سالار گیان. دەی بە قوربانی کوڕم یان دە باشە ئەچم ئەوانەی کەسم بۆ بیانن. ئێمە بۆ بیانن؟ ئاسا ئەیا. کوڕە کاکە بڕۆ ئەنە زێ خڕۆ بیانێ نەخوا لەگەڵا هەمووی بەیەک بێ بۆ سەبەرە. نا وەڵا باشداریە بەخوا ئەوانە کەسم نەگیزە. نا بە ئەمانە بێتەوە. ئاوە ئەیانێنمەوە لەو فۆتۆیە پێسیشان پێ ئەکەم. بەخوا شوانێکی چاکە. باشە. یخە باوکم. دەی بە قوربانی کوڕبم دای سالار گیان. یان گرەوە جوان جوان نەی نەیەڵێ بڕۆ. چاوە لێیە پێم وتن چی؟ ها کاکە یاسی لە وەرە کاکە گیان لە خۆتەوە حوکمی قەرەقۆش مێ بەسەرکەن. دەفەرموو بزانە وەڵا هەموو چی بردووە. دەبزانە هاتەوە دەخوادەی. بوختان بە دەم کەسەوە مەکەن لە خۆتانەوە کاکە کوڕی کوڕی وا کوا هەیە فەقیرە. ها؟ ئێستا من یەک شتم فۆتی یەک مەرم فۆتی لێ ئەومێ من لاقم یەو پێتە. وەڵا کاکە یاسی پای کرد. ئەوە هاتەوە کاکە ئەوە هاتەوە ئەوە هاتەوە کاکە بۆ نییە هەرچی تۆ ئاشوبەی ماڵی بە قورنەکی ئەوە هێنایەوە حیوانەکانە هێنایەوە فەقیرە خەریکە و کوڕەکەیان کرد بە دێ هەر خەریکە مێشمەتەکەی کاکە ئەمە ئێواران ئەلێرەوەیان هێنێتەوە بانیان ئەلەو ڕێیان باتە خوارەوە باشەوە چی بوو بۆ نەهاتنەوە ماڵی بە قوڕ دڵم وا تەقێت ها دڵم زۆر لە مشکیلە ئێمە بووین بە کەفیلی ئاوایەکە وتمان کاکە سالار کوڕێکی دەستپاکە لە خوا بەزیا بێ هیچ دیار نییە خۆر بەسەرم بوو جانوەرەی بۆڵە بۆڵی ئاواییمان سلام علیکم سەعاو مەعاو جوان لێ بگرە حیوان مەیوان هیچ دیار ئەرێ وەکو کاکە واشەوە خوا حیوانەتانی واشەوە تیوا منیشی ڕووزان کرد بە ذاتی خوا لەو ساڵ لەسەر ئەو ساخەوە خێری خوارەوەکەم نە سپیاییە نە ڕەشاییە حیوانی هەندێنی بە ذاتی خوا ئەوە ئێوارە شەو عاشری یەکێ نەرێنی بۆ سۆراغی کاکە سێ بۆ نێری خۆ ئەمە یەک و دوو نییە کاکە خوا تۆ سەیری ئەم سەلام بە بە قەڵافەتەوە قسەیکە ئەوە تا وەڵا ئەوە هەمووتان دڵتان کەوتۆتە مشکیلە کاکە سالار گیان وای برا بەس نەبوو بزن و مەڕ نەبووم وەڵا خوا ئەمەردن لەو ساخوتیە ئەرێ ئەوە کێ مردووە ئای کوڕە بەسەرم کێ مردووە ساڵان چۆن حەیا و شەرەفێ بەردەم لە ئاوایەک هەیە خۆ من وتم کوڕێکی دەستپاک و ڕێک و پێکە 500 سەر حەیوانت چی لێ کرد قوڕی بەسەرم بەڵێ وتی چی 500 سەر حەیوانت چی لێ کرد ساڵان کوا حەیوانەکەم چی لێ کرد بە حەقی قورئان ڕاست دەکەی وەڵڵاهی وەبیللاهی هەر خۆم وتم شتێکم لەبیر چووە. خوا ماڵتان کاوکە باشە بۆ وای لەبەر کرد خوا ئەگرە خوا بەزیانە کاکە ئۆی برا لەم سەرمایە و لەم سەرمایە قوڕ بە ملم کاکە چۆنی چۆنی بە قوربان تو باشە بە قوربان هەرە تۆ پێم بڵێ ئەو بووە بە ڕووت و قوتی لەناو بەفرا دانیشتووی خوا خاڵە لە مریشک ناتم کا بەسیەتی ئەمە تا سەنەی کردوویتەوە تۆ پێم بڵێ ئەوە کوا جل و بەرگی کوا پێڵاوی کوا گۆرەوی و کوڕە کاکەشیان خەزای ژەم بوو ئا لەو ڕێگاوە هاتم ویستم بچم بۆ سەر بەرز پرسێتە تۆ بە تۆ خێریە پێ بوون هەچی دارم بوون لێسەر خۆلەکانیشان لێسەر ڕووتیان کردوویتەوە کوڕە باسەرم چەتە ڕووتی کردووەتەوە خوایە گیان خوایە گیان فرسەتێکەوە هاتووە بۆم خوایە هیدایەتم بەی پیاوەتی لەمە باشتر ناکرێ تا چێ لە پێڵەوەکانی خۆمی بەمێ و قەمساڵەکەشمی بەمێ. خۆ فەقیرە چاو لێ بێ بەستیەتی باقی خوا پێغەمبەر ئەڵێ قاڵ بە سەوەڵە چاو لێ کاکە تۆ ناوی خزمەتێ قاڵ بە سەوەڵ ناوت چیە بە قوربانێ تۆ سەیری چۆن ئەڵە لەرزێ هەسە بە قوربانێ بم هەسە هەسە بە قوربانێ بم دەی دەی ناویشم زەینەدینە زەینەدین کاک زەینەدین جان هەسە بە قوربانێ بم وەڵڵاهی خوا فرسەتە یایەتی پیاوەتی لەمە پیاوەتی تر ناکەی بەستومی بەستوتی هەستێتە بە پیگەو کەمەوە هەسە هەسە ئاهە بالا ناموسم بەبێ ئەمە چوار سەعات داینە بەس خاو بێتەوە ئەمە پیاوەتیە کاکە هەسە هەسە بە قوربانێ بەم هەسە سەیری کە چی لێ هاتووە ئەوە لەبەرکە بە قوربانێ بم قەینا قیروسیا لە من ئەوە ساکێ لە پێڵاوەکانم تاکیشیان بۆ من تاکیشیان بۆ خۆ بێ بە فڕی بە فڕی بە فڕی وارێ مشکلە بڕۆ دەی بە قوربانێ بم بڕۆ دەی بۆ تەماشا تەماشا چی لێ هاتووە کاک زەینەدین باشە جا تۆ بۆ لەناو بەفرا دانیشتی بە قوربانێ بە قوربانێ بم گەرمت بووە بەخوا باشم شلەتێنم شلەتێن شلەتێنی زەینەدین گیان ئەزانی ئەمڕۆ ئەگەر ئەو پاڵتۆی من و ئەو پێڵاوانەی من نەبووە ئەتۆ ڕەقە بوویتەوە وەڵا خۆ ڕاستەکەی من زۆر زۆر مەمنون تۆم و زۆر زۆر زۆرە خواوانیە ماڵێ ئاوان بێ وەڵا زەینەدین جان خۆ من فریا نەکەوتمە تۆ ئەمڕۆ ڕەقە بوویتەوە ئەزانی ئەم پاڵتۆی تۆ فریای من کەوت وەرە فریا تۆ چاک بەس ئەم قاتەم کۆڵەوارە ئەڵێم با بیخەمە ئەم گیرفانەمەوە بۆ بەخوا تەزیوە نا نا بڕۆ زەینەدین دەی بە قوربانی خۆت و ئەرە تۆ پێم بڵێ زۆرمان ماوە وانیە خۆ بەخوا تۆ سێ سەعاتمان ماوە ئەزانی ڕێگاکە زۆر دوورە زۆر قوربانێ بم بڕۆ دەی خۆزگە منیش ئاوەکو تۆ پیاو بوومە بڕۆ دەی ئەو هەموو پیاوەتیەوە لەگەڵ منە وەرە من پیاوەتیم کردووە پیاوەتی ئەی قوربانێ بم زەینەدین جان گیان ئەزانی ئەمڕۆ ئەگەر ئەو پاڵتۆی من و ئەو پێڵاوانە نەبووایە بە مەرقەی پێغەمبەر تۆ ڕەقە بوویتەوە بەخوا زۆرە ئا زۆر زۆرە زۆرە یعنی خاتر بگرم زەینەدین جان گیان گەرم بۆ خۆ بەخوا باشم خەریکم یەمەوە تایم زەینەدین گیان گەرم بۆ بەخوا شلەتێنم دارێ خوا والله زەینەدین گیان وەزعت چۆنە باشی بەخوا باشم ئەزانی ئەگەر حاجی فریا نەکەوتا تۆ ڕەقە بوویتەوە کوڕە بە ساقی خۆت و پاڵتۆکە و تاکە قۆنەرەکەشم بەم ئا والله ئامین زەینەدین جان گیان ئەنجا خۆ دەزانی مەوزوعێکێ با بۆ باس کوڕە ئەرە وەڵا بۆم باس بکە کاکە تۆ دنیا زیوەی ئەم ڕێگایە بەخوا بە قسەی خۆش نەوێ تەواو نابێ وەرە ئەنجا پێشەوەی مەوزوعەکە و بۆ باسکەم و بچمە ناو ناخی مەوزوعەکەوە دەی باشە زان تێگەی ئەگەر سەراتی خۆتە من ئەزانم ئەگەر ئەمڕۆ ئەم مامە حاجی حازریە فریای تۆ نەکەوتایە و ئەو پاڵتۆی نایتە لەگەڵ ئەو پێڵانە بە مەرقەی پێغەمبەر تۆ ڕەقە بوویتەوە بەخوا زۆرە زۆرە زۆر زۆرە زۆرە پێ ئەزانم تاشی تا تۆ دوو سەعات ئەمە بۆ من باسەکەی تۆ مەوزوعێکی ئەنجا زەینەتی گیان با خۆم هەڵکەم و دیسانەوە چووە ناو ناخی مەوزوعەکەوە تا تۆ قسەکەشت پێ ئەبڕم ئەڵێم با باسی ئەو دزانە بۆ بکەم چیان لە من کام دزاناتی لەو بۆم باس بکە؟ بەسەیە قەناعەتی هەبێ حاجی فمم ئەکرد ئاسبەریدم فڕ ئا زەینەتی گیان چۆن بۆ ڕاگرە با دیسانەوە خۆم هەڵکەم و بچمەوە ناو ناخی مەوزوعەکە خوا ئاگای لێ زەینەدین گیان ئەگەر ئەمڕۆ ئەم مامە حاجری مامە حاجی ئێوە حاجریە فریای تۆ نەکەوتایە ئەو پاڵتووی نایتایە لەگەڵ ئەو تاکە پێڵاوە خوا ئاگای لێ زەینەدین تۆ ئەبووی بە داری چلورە کوڕە کاکە گیان خۆ من پێ ئەزانم وەڵڵا ئەبووم بە قاڵبی سەواڵ کە بەس مەوزوعێکی کەم بۆ باس کە تۆ هەر ئەوم بۆ باس ئەنجا زەینەدین گیان حەزەکەم ئەنیا هەر بەردەوام لەسەر ڕۆشن بەردەوام بەردەوام بە ئەنجام بزانم ئەو خەڵکی لای ئێوە چۆنن ئاوە خەڵکەکەی لای ئێمە لە خوا بەسیابێ پیاوچاکتان هەیە پیاوچاک پیاوچاک وەکو خۆمی تایە ئەرە وەڵا ئەنجا پێشەوەی بچمە ناو مەوزوعەکەوە خەڵکی ئاوای خەڵکی ئاوای حەزەکەم شتێکی پێ بڵم ئەگەر ئەمڕۆ خوا ئاگای لێ زەینەدین فریای تۆ نەکەوتمایە ئاه ڕۆڵە ڕۆ چی و بەسەرە ئاو زەینەدین خوا ئاگای لێیە ئەو پاڵتۆی من و ئەو تاکە پێڵاوە نەبوایە زەینەدین ئەمڕۆ تۆ بوایە لەم دەشتە بیاناشیتایە کوردە ئەزانم کاکە دە مەوزوعی کەم بۆ ڕۆڵەکە وەکو تۆی بەسەر تۆ ئێستا ئەزانم ئەڵێم ڕێگاکە چەندێکمان ماوە ڕێگاکە زۆر ماماوە کوڕە زۆر ماماوە بەدەم تۆ هەرە ڕۆین دەی بۆ باسەکە باشە ئەی باشە تۆ ماڵ و مناڵە هەیە من ماڵ و مناڵم هەیە بەڵام زەینەدین کوڕی ماڵ و چاکم. مناڵی من کوڕی چاکم بەڵام پێشەوەی بچمەوە ناو ناخی مەوزوعەکە ئەمەی باسی ماڵ و مناڵی بۆ بکەم با دیسانەوە بچمە ناو ناخی مەوزوعەکەی خۆمان ئەگەر ئەمڕۆ فریای تۆ نەکەوتمایە زەینەدین ئەم پاڵتۆی من نەبوایە و لەگەڵ ئەم پێڵاوانەیە خوا ئاگای لێ تۆ ڕەقە بوویتەوە کوڕە دە ئەزانم ماڵی ئاوا بێ دە ئەزانم ئۆ جا تۆ با بڕۆی تۆ با بڕۆی بەردەوام ئەزانم پێ دەڵێم مامە حاجی زۆر زۆرە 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 نا زۆر نییە بە قوربانە بم زۆر نییە پێ ئەزانم چۆن وەڵا زۆرە تۆ با بڕۆی سەر بە ڕۆشنەوە خۆم کوڕە مەوزوع هەیە بۆ من باسکەم ئەم بنی پێیە بەڵی بزماریان تێدا کوتیوە مامە بنی پێ و ئەرە بەخورە ئەنجا پێشەوەی بێنەوە سەر بنی پێ و ئەها تۆ سەیری کە ئەزان تۆ وازەوە بێنە سوور بۆتەوە وازەوە بێنە بێ پێشەوە بێمەوە سەر بنی پێی تۆ. وەڵڵاهی وەبیللاهی زەینەدین ئەگەر تۆش منی پێ تەزیوە ئەزانم ئەمڕۆ وابزانە هەر نییە فرسەت بوو فرسەت بوو من هاتم بۆ لای تۆ. خوا ئاگای لێیە فریای تۆ نەکەوتمایە ئەو پاتۆیە ئەو پێڵاوانە نەبووە خوا ئاگای لێ تۆ ڕەقە بوویتەوە. وەرە تە باشە ماڵە ئاوە من پێ دەڵێم زۆرە. زۆرە؟ نانا زۆر نییە بە قوربانە بم زەینەدین زۆر نییە تۆ با بڕۆین کورە ئێستا لە کوێیەتی ڕێگا بە ئەو کەڕۆ زەینەدین. زەینەدین زەینەدین ئەوە کوڕە چی لێ هاو زەینەدین زەینەدین گیان ئەوە حەزەکەم شتێکی کەش هەیە پیاو بڵێم. فەرموو خاڵە حاجی گیان فەرموو. هەرچەنە تۆ تێ لێشتەوە دوورم من لەم بەرزی و تۆ لەو نزمی. ئەزانی ئەمڕۆ ئەگەر من فریاو نەکەوتمایە و ئەو پاڵتۆی من نەبوایە لەگەڵ ئەو تاکە پێڵاوەیە وەڵڵاهی وەبیللاهی خوا ئاگای لێیە ڕەق ڕەقە بوویتەوە. کوڕە وەرە خوارەوە هەی تاکە پێڵاو هەی ناپیاو وەرە خوارەوە. خوا ئاگای لێیە یەک خڕکەیەم بە بناگوێتا و تەزێنم. زەینەب. ئا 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 ئا. بابا منم ئەوەنە ئەوە ئا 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 ئەوەنە بێسمە دەرچووی. وەرە بڕۆ هەی ناپیاو هەی داڕزاو هەی لە برسا مردوو هەی چاو چنۆک. باشە کوڕە خۆ تۆ حەیای منت برد ها ئەمە لەبەریکە لەبەریکە ڕەقە بیتەوە لەبەریکە. ئەمە پاڵتۆکە و ئەمە تاکە پێڵاوەکەش بخەرەوە پێو. تێگەشتی عەیب ناکەی داناوەشەی خۆ من یەک دەقە لەگە توای هاتم 50 کەڕە بە منێ وت ئەرێ ئەمە پاڵتۆی منە تۆ ڕەقە بوویتەوە ئەمە تاکە پێڵاوی منە ڕەق بوویتەوە کوڕە ڕەقە بیتەوە لەبەریکە کوڕە با ڕەق بمەوە لەوە باشترە هەی ناپیاو خۆ تۆ 200 جارێ بە من وت ڕەق بمەوە لەوە باشترە کە تۆ هەموو جارێ بیەیتەوە بە ناوچەوانمە. ئەی خوا دەواڵمێ نەیا بۆ تزنێکی باشە تۆ تەماشای کە لە دوێنەوە من پێم وتووە دەستێ بێرە بەو گەورەیە پاکی کەرەوە کەچی وەڵا من ناتوانم خوا بوورێ بۆ تزنێکی باشە ئەمە ژنە یان زانە ئەمە هەی خوا بوورێ بۆ خاتری پێغەمبەر کە تۆ سەری چەمچەخانتە سەری باجی پیوەتە خۆ بەم ڕۆژگارە ئەو گورچەی کە گرنگی بەدەستەوە دایناوێ تا بەیانی خوا بوورێ بۆ خاتری پێغەمبەر بۆ تزنێکی. ئەی ڕەسەن باشە وەڵا کاکە تەماشا ئەکەم لەو کۆڵانەوە هاتم هەڵپەسەندێ دوام کەوتووە بڵێ چی باشە هەرێ خاڵە تۆ یابانی وتم نەوەڵا تۆزەی سەروەستم خاڵە تۆ یابانی وتم نەوەڵا کە سەیرەکەم هەر واسم لێ نانێ بە دوامەوەیە بەخسەری پێغەمبەر ئەوە مەنسەدەڕی دراوسی خۆمان ئەوە چی وەسەر کەس وەڵە بوو وەڵا کە دوای هاتووە ناو دەرگاکە ئەرێ خاڵە گیان تۆ یابانی وتم با نەجاتم لە کۆڵی ببمەوە وتم ئار وەڵا دەبۆ خوا حاجی تیدا کەچی ئەی بۆ لە یابانی ناچی بۆ سەگەت وەڵە بەسەرفم ئەڵێ یابان یاخوا بەخێر بێی ئەو دوو چاوانە یاخوا بەخێر بێی نەسە گیان نەسە گیان گوێم بگرە با تەبیعەت و ئەخلاقی خۆمم پێ بڵێم چ پیاوێکم بزانم چ پیاوێکی من چاو مۆڕ کەمەوانێ ژنەکەم مردووە پیاوم لە ماڵی خۆما و لە حاڵی خۆما وەڵڵاهی وەبیللاهی قسەیە بیکەم بە دوو یەکسەر ئەبێ نییە ئیبادەی کەم ئەوە عەسەبی هەر زۆر عەسەبی عەسەبی پێغەمبەر جا کە تووڕە بووم لەو ماو بۆ کچێکم لیا و دوو شەقم وەشان نەبێ دەستە خۆش نا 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 بچی ناکەم هیچ شتێ ناکەم عەلاقم نییە بەسەرەوە نەسا ئەمە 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 یەکەم حەرەکەمە نەسا ئەجی بوو بینم هاتوو جۆم دەی ئەوە ئەزمش کاوە مۆی بەکار نێنی شەقی تیا نییە نەسا گیان ئەی قومسڵ قۆتە چیکەیە ها پێغەمبەر ئەوانە سوعبەتە بەشەرەف ڕەبی کرد سوعبەتە ئەمە سوعبەتە ئەمە سوعبەتە ئەدی کە بە جدی نەسا گیان نەسا نەسا چیکە سوعبەتە ئەوە سوعبەتە ئەوە سوعبەتە ئەرێ ئەوە تۆ چیەکەی لەم نا ئەوە بۆ گشتێ لەم ناوە نایبە ئەو پیاوە میوانە ماتۆ دانیشتم قەینا بە پێوە دانیشم قەینا خواکەی وەسەر ناکەن وەڵا ئەڵێم بەس یەکەم گشتێ بەی لەم ناوە لەگەڵ ئەو پیاوە دانیشم تۆ بۆ چی بووە تۆ قسە مەکە ئەو کابرایە بێگانەیە ئەسەمیلا بەغیرەتە بەخوا لە بەخاتری ئەو پیاوە نەبێتم بەو تەنافەیە خاتر خۆش بێ وەڵا ئەزانم تێگەشتی نە بەخوا وای پێ مەڵێ میوانە ئافر لە بەرچاوی منە وای پێ مەڵێ تۆڵێ تۆ من ناڵێ مەخەرە ئەڵێم ڕێتێکەوە چاوێ شتێ لێ دانەگوتەوە ئەو یا پیاوە بە پێغەمبەر پشتم لێیەتی خوا بەڕاست ئەوە بەخوا ورزە حەیا مەبە حەیا مەبە لە بەرچاوی کابرا باشە کاکە خۆ گوتکەکە ئایا خۆ گوتکەکە دە باشە تۆ لاتو دێ لاتو ئەمری نەمیانە باشە ئەمە بەغیرەتی خۆتی بۆ من گێڕاوە پێغەمبەر لەوە زیاتر پێغەمبەر ئەوەنەی کە تێسرێنە ناوبزیکەرتان نەبێ باشە ئەزانی چییە حەز ناکەم قسەی پێ بڵێ خوا وەڵا ئەڵەم نەک دڵی عاجز بێ ئەوە زەعیفەیەکە شتێکە ئازاری چی ئەرە وەڵا زەعیفەیە کە کێشای بەدەمتا سیدودانە وڕەکە لە دەمتا ئەها تو ئەو خوایە بەس یەکەم تەریقەیە شتێکم بۆ دۆزیتەوە ئەو ژنم بۆ ئاوە کورە برسی چی من دایکی کولێرە بە چەورەی یارمە لە بەرچاوی میوانەکە وەڵا ڕاستە. برسی بە قوربان نانا تێرە سێزەمە هەیەتی لە چۆرۆنی بۆ کردم دایکێ بڕۆ بە قوربان یە بەخوا ناخوا خواتی سێزەمە پێش ناخواردن هەیەتی ئەلیان بە ساقە بم بەس یەکەم تەکبیر یەکەم بۆ بکەیت و ئەو ژنم بۆ عاقڵ کرد تەکبیری بۆ بکەم ئەرە وەڵا وەڵا ئەڵێم هەڵم بیبەمە لای خۆم بۆچی ئەی بەیتە لای خۆ خۆ باگردیان نییە ئاخر ئەزانی چۆنە من ئەمە ڕێگایەکە بۆ دانێم زانە ئەم ڕێگای من چۆنە و تەریقەکەمەی بەدڵە یان نا یعنی عاقڵ ئەبێ تۆ بابی بەمە لای خۆم زانە چۆنەی بۆ عاقڵەکەم دە باشە ئەزانی چۆنە ئەڵێم نیشانەیەکەم و لە خۆمی ماراکەم بەس عەیبە بۆ تۆ نانا عەیب نییە تۆ هاتیتە ماڵەکەم قەیسێکە من وتم تەئکیدم چاو لێ داگرتووە بۆیە ئەوی جواب پێیەکە بەخوا فولم لێ ناوە یەک دەنە ئەی چۆن ژنی من ماراکەی ئاخە تۆ کورە تۆ کەی بەغیرەتی ماڵێ بە قورنەگیریە من دەڵێم ئەی بمە لای خۆم مارەیەکەم لە خۆم و بزانە چۆنەی بۆ تەمیەکەم یعنی عاقڵ ئەبێ ئای چۆن دە وەڵا باشە نەتە گیان باشە بڕیارت دا نەتە گیان ئاوەرە بە تاقەو بم وەرە سەیری ئەو شانەکە بە حەدە یەک دار خورما ئەبێ وەڵا منیش بەدڵم وەڵا ئەڵێم با گوێ بگرە ڕاستە با گوێ بگرە ئەمە و لاوە با چاک گوێ لێیە تۆ تەماشا ئەو گوێی کە سیمیەتی ئەڵێ قەڵەمداری قەیمە کومێکی ئەمنی تێ کردووە گوێ بگرە ئەوە بە سایەتی ئەم پیاوە بڕۆ سێ بە سێ هەرسێ تەلاقە کەوتبێ شوکەرەوە بەم پیاوە کابرا حازر و بزرا گەرم و گوڕە ئاخی تەواو ئەوە بەدڵمە ئەوە خطەیە ئێجا لا وەڵا پیاو نییە بخۆ پیاوە پیاو نییە ئەو ئەوە لە جێی منە دە بڕۆ حەستان بێ وەرە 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 بڕۆ دێ وەرە بەخوا ئەڵێ ئەڵێ نەعامەیە ئەڕوا تۆ هەر ناگریتەوە دانیشە بەخێر دە بڕۆ خوا حەزتان بێ یاخوا لەو خوایە بەس یابێ یا ڕەبی خوایە یا ڕەبی خوایە وەکو من سەرگەردان بی کەسی کەس وا سەرگەردان نەکەی بخاتری خوایە دە بڕۆ دێ دە بڕۆ بە خۆت هەر ڕای پێشە بڕۆ دێ چاو بەپیرمەوە شەمیلا عەیبی نییە حاجی گیان یا سلام علیکم عليكم السلام ورحمة الله وبركاته تاکی بە قوربانە توانە ئەڵێم زنەکە و توانە والله أنا خوا بەزیابێ مو بەبیمانۆنا تاکی کورد ئەرە بەخوا حاجی یاخوا ئەو دوژمنە بە من نەبێ ئامین ئەسمعین وای بلا ڕۆ دێژنی ناخۆشە زۆر زۆر لەو بینیوە ئێستا کاڵک بە ئەژێ خۆمەشێ کورە من ماڵم وێران بوو ئەو تەنۆسلە لە مڵتیە زۆر بلا ئەرێ ئەڵێم حاجی من ڕەشم ناشتی وەڵا تۆ ڕاستی یعنی ڕاستی کردووە ئارە بەشەرە وەڵا کاکەی جان دوێنێ بەو داسە مالە دەستی خۆم ئە لێرەوە هەڵم دڕی بۆ ئەلێ قوڕ باسانم بۆچی چییە وەڵا کاکەی جان چوون بۆ لای ئەو خەسخانە سەرێکی لێ بوو ئێ وتم بەڵا بەشێکم بۆ بدریتەوە وەڵا خاڵە جان تۆ ڕەشی بەکرێ ڕەشمان نییە ئەی تۆ ئەی چارە وەڵا ئیتر منیش هاتمە خۆم دووری مەوانیە بەس وەڵڵاهی وەبیللاهی چییە ئاوە ڕەزنەکە دەی ساولێ گۆڵە پێسنەوە پیاڵەکان بێ لە زانی میوانەکە بۆ خۆی یەنە ماشەڵڵا کە ئاخێرا یەک ساتێکە. دیکە بە دووان یعنی دووبارە ناکەیتەوە. نا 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 ئێستا بەسە. یەک یعنی دەی تووڕە نابی. نا نا. ئێ دە باشە دەی. ژنەکە خێرا ئەو چوار فەردە گەممایەی بە ساڵتا و ئەدەی بۆ ماڵی حاجی ڕەحمەی ئەو بەر ئاوایەکەی خۆمان کردووە بە خێر. هەر ئێستا پیاوەکە تاقەتی ناکەم هەر ئێستا. وەرە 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 ژنەکە گوێ بگرە خێرا دوو مریشکاوە ڕووتۆ سەری بڕە. بەسەر ئەسانم هەر ئێستا. یعنی لەگەڵ تۆ وەرە وەرە خێرا دوو شووتی لەو باخە لێکەرەوە خاس خاسیکە بۆمان بێنە. بەسەر هەر ئێستا یێنم بۆ ڕاو. ڕەحمە لەو دایک و باوکە و ئەرێ تۆ ئەم شروبە لە کوێ پیا کردووە ئەمە عاقڵ و سەلا کردووە؟ ئەوە پیاوی خۆیەوێ پیاوی خۆی. باشە ئەڵێم بەسێ خێر نامەیتەوە. بەسێ خێر؟ کوڕە خۆ من ژنم نایتە خۆ من عەتەرم نایتە چوار فەردەگەنم بەریە. چەند مەیتێ و لێی دەرچم؟ وەڵا چەند ئەڵێ ئەزەنە وەڵا ئەشەو بیلا ئەشەو بیلا شروع بوویە ئەشەو بیلا ئەم دەردی دەرمانەیە زۆر دەرمانی چاکە. ئەوە پیاوی بەغیرەت بێ وەکو تۆ ترسنۆک و زەبانی بۆیە ئەو ژناوە بوو لەگەڵتا بزانە لەگەڵ منا چۆنە. بەتاقەو بم بەشێکم بمەیتەوە. ئەرێ وەڵا بدەمەوە. یعنی ئاوا عەقڵ سەلارە کردووە. ئاوا بەخوا نابینی. یعنی ها باوکە ڕۆخۆتەلی جلو بەرگی لەبەر ئەو ژیانێ. پێڵم بە قسە مەکە بە یەک لۆ خۆ دەگاتە ئەو بەر ئاوایە تۆ یەتەوە. کوڕەوە خۆ بە جنووی چووکەکەی لێکە. ئەها کاولیە. ئەوە بۆ وای بیە. ورا ئەم ریسکانەی تر بە نەکەی نەکەی دوان دوان دوان. بەتاقەو بم بمەرەوە ئەمە تۆ چم لێ کردووە بە قوربانە بە. بدەمەوە. ئەرێ وەڵا. وەڵا خۆ دەمەوە. دەی بەتاقەو بە. وەڵا ئەتەمەوە. دەی بمەرەوە بە قوربان. وەرە وەرە ژنەکە. وەخەی دەی ئەوە ئەوە هەتی بۆ ئەو دەستانە و خۆت لەو دەستم نەڕدێ دانیشە. وەرە ئێرە وەرە ئێرە. دەی دانیشە. وەرە ئێرەوە حەڵاڵی خۆتم. وەرە دانیشە. ئەوە ئافرەت. بڕیار ماوە چیتەوە لای ئەم. سێ بە سێ تەڵاقە لەلایەن منەوە کەوتبێ. سەرم بەندەم. لە فاتەی لە فاتەی خوشم کەم. ئەوە. بڕیارم ما تەواو. دە حتى بوخچەکە و دەرە باڕ لە ماڵ. حتى بارو بەنگەرەی خۆ پێسەرەوە یاڵا بڕۆ. وەڵا ئەمە هەر ئێستا. ئەمە ئەزانی وەکو چیەکە بەساوە. کاتەی جاسوم بۆ سار میجۆم هێنا بەکریە. میجۆ. میجۆ. ئا. شریکێکم پێکردی لە ما میجۆیان نایم بەکرێ بەڵام ئەمە وەکو ئەوەیەکە بەرچاو. دەبڕۆ بە قوربانێ بە. کاتێکا پیرۆزی بێ لەلایەن منەوە بە دڵی خۆت. ئەڵێم بەچەکەم ئەو وەسڵە مەیتەم نەگلی بەبرێ لە سەیدەلێ بۆی وەرگرمەوە ئەو شوو. کاکە وەسڵی ناوێ ئەوە وەسڵ ئا ئەمە وەسڵەکەیە. دێتە باشە. بڕۆ دەی. با بڕێ بەساقی خۆت و بڕۆ دەی. بڕۆ دەی. بڕۆ با بڕێ. با حافظ. با حافظ. دووبارەی نەکەمەوە سێ بە سێ بە. نا نا تەوا. ئا والله. دەبڕۆ دەی. بڕۆ دەی با بڕێ. خوا حافظتان بێ. خوا حافظ. عیبە. میوانم هەی میوانم میوانی تۆم نەسەجیان کە بە خاتی قورئان تۆ تێ بۆم وارە دەرگا خوا لە کوێی نەسەجە باوکە ڕوە بێژنی ناخۆشە خوا ئاگای لێ ئەم دوو سێ مانگە بێژن بووم تووشی چاوبرسیە بووم لەگەڵ باسی حەنیفە هەر باز و بە کوڕەکەی بە کوشتی نەیە گوڵای گیان وای گیان وەرە بەلای وەرە بۆ لای ئەو باوکە زەرەک بڕۆ بەو لابات تخوا ئەو بۆنی دووکەڵە نەیە بەسەر و گوێلاتی تۆکە جەرگم سووتاوە ئەڵێم کوا گوڵێکیان دایکی لە کوێ لە ژوورەوەیە ئەوم باکە بە قوربانی خۆت و دایک و باوک و باپیر و خزم و کەس و کار و دراوسێ و ئەقربا ئەو جەکەی ئەم بەر و جەکەی ئەو بەریش بە وایش باوکە ڕوەتان ناخۆشە وایش بێژنی وایش ها پیاوەکە چیتەیە؟ ئەرە سیمەیە دە تۆ وەرە تۆزێ وەرە لامەوە و دوو قسەی خۆشم بۆ بکە و تۆزێ تاوتم بۆ بڕژە و ئێ چیتەیە چی؟ وەڵا ئەڵێم ئەزانی چۆنە خۆ دەزانی ئێوارەیە و درەنگە. ئێ؟ ئابا تۆزێ خۆ بشکەم مۆچی وەزەم حازی منیش گوێم گرە قەلێکم بۆ ئەگری ئیفادەی لێ وەرئەگری چی کردووە چی نەکردووە و هێلکەی بۆ نەکردووە ها ڕیقلەی بۆ نەویا کردووە ها یەکسەر قەراری بۆ دەرەیت و لە ملی و بەم ئێوارەیەش بۆ ئەورژێنی تو ئەی خۆم. ئەی خوا بەس زیان نەکات ئەوە چیە قەری تیسیتی. دەبڕۆ خێرا خەریک بە دەی. ئەی چۆن ئەی باشە تو وەرە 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 دەدە تۆ وەرە ژنەکە یەکە دەستم دانێنێ تۆ دوومانە منی بەجێهێشتووە ئەو شەو حەزم لە قلە قل. والله قزا قتل وەریانم قەلیسی خوا بەس زیان نەکات. کوڕە قورسە قورسێرە و زەختەکەم بەرزەبێتەوانە تاقەتی ئەو تانەم نییە. بەخوا قەلومەم نییە هیچ چێ بۆ لێنانەوە قزا قورس بێنە. ئەی باشە بووە حاجی چاوی لێ دەکردی دەوانەیە ئەی ئەوە بکە لە تاوە خۆ دەکرد بە فلانی قەلەکە ژنەکە هەشخرچێنم ژنەکە با خوێن نەڕژێ لە بەینی ماڵی ئێمە و باوکی تۆیان ڕچاو لێ ئەکەم ژنەکە. ئەوە نییە ئەو کەس سوستە مەکە ئەو پێتەڵێم ها ئەو پیاوانی تۆ حاجی نی. ئەستەوبیلا ئەوە نیم وەڵا باوکم هەر پیاوەکەی جارانم. 27530. بەخوا کردبێتێ سارەیەک، تەلەفیزیۆنێ، شتێکی باش. بەخوای گیان شتم بیگرێ کورە خۆ. مەرحەبا کاکە ئاری. ئەلا چۆنی بە قوربانی؟ حاڵ و حواڵە. ئەوە بۆ چییە گەڕێی؟ وەڵای کاکە جان مەجموعەیە نامە و بیتاقەم کڕیوە ئی بابل و ڕافیدەین و هەموویم تێکەڵ کردووە. ئێ جا چی ئەمە؟ خوا بیکات دەرچێ بۆ خۆم ژنێکی پێ بێنم یا ئێ شتێکی پێ بکەم. ئەجا بە ساقە ئاری جان خۆ خۆ دەزانی گەڕەک بە قورئان هەمووی کڕیوێتی. ئێ ئینجا ئەگەر نەوەکو کارەبا نەبێ یان ئەم خەڵکە لەسەر ئیشە بۆی ناکرێ. ئەو تۆ بۆ چۆتیە؟ وەڵا من ئێستا بۆ دامایی بۆ کرێکاری. ئیتاڵی چی؟ ئەڵێم ئەگەر دەرچوو لیستەکەیتی بابل و نازام ڕافیدەین و هینی ئاوانە هەمووی دێنە بە ساقە مەڵی واسە بە ئەمە چاومان تێکەوێ. ئێ بەسەر چاو لیستەکە هێنم وەڵێ واسە. ئا بە قوربانی تۆ باشە. بەسەر چاو. ئاگا لەوە زەبێ. خوای کار خوا حافیزێ یاخوا. ئێ خوای جان کردبێتێ. دای ئەی شیت. ئەرە تۆ بڵێ جەماعەت عەلی جەماعەت نەیان بینی و داوای لیستەکەشیان کرد. عەلی وەرە خۆ معەدە لەم ناوەیە کەوتبوو. عەلی ئاری جان بە ساقە دەی تۆ بزانم. بەس بزانە نایە. بەس تۆ خوات بزانم. تۆ شەرەف دەچێ شەریشین. بەس تۆ با سەیرێکی بکەم بزانم. زۆر جوان ڕەقەمەکەم. دێ بە ساق. دەی ئەی هاوار. ئەو هێناو سەبە قوربانی. 350 ڕەقەمە ماوەش نادەرەچوو. بەس 350 ڕەقەم. خولە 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 خولە. وەڵی تۆ بیتاقەم پێ بە تەمای دووسی باش. داعتی تۆ بە سێری سەوبە بکەم بێ. كما قدر الله لا بقول ما قل يقول سميته أو شريكه وفلما أخوة أخونا هذه أخوكم بصرك بصرم أنا أو حيث لا لا يجري أو اسمع لك منا مرسوة خوار وراسك والله ما يدري رقم شو هذه تخوة أو حود بايو أو حود بايو أو صو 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 ئەوەی تۆ 20 صفر یەک بەدەستەوە. بەشەرەفم بەسەر ڕەقەمی ڕێکتەوە. ئەمان ئەمان بەخواتیانی. بەخوا نەیگرتووە. خلا خلا من ليس حريم ما يطلب من ما تعقبه باتەی بە شەریک مەکەی. كرة شريك اي سؤال لیستی کوێ؟ ليس حريم ما منی ئەوە پێ نییە ئەی ڕاستیدەین و ئەم كرة شوف يومية من خيرات الله تقري لیستی هەرێم نییە. كاكي جان جوبك کۆستی وا هەیە. كاكي جان من جلسة داني انا ومسيو مجموعة كفيتي دبل من ببدأ سوا وەرە لیستی هەرێمی چی بابە گیان؟ وانا عليك يا أخمخ ولا هاريني أعطبهم كلا دەی یاڵە دەری لا وسع دەی بۆ بخوێنمەوە. بەخوا ئەمە لە جوانە کەس نەیبینیوە مجموعەیە بێتی بۆ کەس نییە ڕەقەمەکانی جوانە. هەمووی جووتە دعوەتی جەماعەتیشی لەسەر کە. هەمووتان دەعوەتی منە وعد وعد ڕاوەستە ئەمە بیتاقەکەی منە بە قوربانی ئەو چاوە و بمزانە ئەم ڕەقەمەی تایە ئەو ڕەقەمە ئەوە چییە؟ خۆرە بابەوەکەی بیتاقەیە مردوو مرێ. وەڵا کاکە ئەمە وەکو بیتاقەی یا یارمەتی ئینجا بە ساقەم سەرکی ئەو ڕەقەمەی بۆ کەسانە دەرەچێ ئەوە دینارە یا بیتاقەیە؟ هاتیەوە خۆی کسپار بوو بۆ لەکوێ هاتەوە؟ یعنی ئێوە ئەڵێن ئەم ڕەقەمە قەدەر ناچێ ئێوە چیە کاکە؟ ئەوە چیە قەرەباڵغیە؟ وەڵا کاکە جان لا تبان لوکو خەڵکێکی گەڕەنگانە مەوزوع چییە؟ وەڵا کاکە کاکە جان. برادەرێ دینارێکی دەرێ ناو خۆمە پاش ماوە لە مەتێت ئێکسپار بوو بوو ئەوە بیتاقەی هەرێم. دەتۆ بۆستە بە قوربان بم دەتۆ بۆستم زانە من چی ئەڵێم ئەوە چیتە؟ کاکی جان من ئەم بیتاقەیە ناومەتێت بێسەن زانی ئاوام پێ ئێ مجموعەیە مۆزەفین و ئەم سەمان پێ ئێ. ئەجا ئەم ڕەقەمەی لەسەر وتم زانم لەو ویستایەتیانە ئەترم زای دەرنەچووە؟ بە قوربانێ بم ئەزانی چی؟ آه. ئەمە ڕەقەمەکەی تۆ چەنە؟ وەڵا نازانم. 7185 پێ. هەتا هەتایە. دەتۆ گوێ بگرە بەخوا تەختەکە لاسەکەم کڕیوە ئێ بەسێکم بەم دەرچێ ئەزانی چێ نییە بە ساقەم لەگەڵەیە؟ دە بەسەری خۆ یا تۆ دە بەسەری خۆ ئەگەر تۆ چاوەڕێی ئەم بتاقەی بخوێنێتەوە و دەرچێ ئێ. هەتا هەتایە لیستەکەی و قەت دەست ناکەوێ. صحت باشە ئەڵێم بە حەقی قورئان با پێ بڵێم نەڵێ پێنەوە ئەمە من دووسە گەڕەت بە تۆ خوا ئاگای لێ بووشی بووشی مام حەق گوێ بگرە خۆ تەڵاقنامەی خۆ لەو پیاوە نەسەنی پارچە پارچەیەکە مەرم تۆ نابات تێگەی تۆڵەی چی؟ ئەی بۆ چییە؟ من ژنی مێردارم تۆ عەیب ناکەیت ئەلان سەرنجی خەڵکەکەی تۆ پێم ناڵێ شیرینی چی و شۆڕەو هەتیوە ها حەزی لە کوێی کردووە بە قورئان بە قوشتەیە بە دەستی من ها نەڵێی پێی نەوتم ئەو تۆڵەی چی؟ ئەوە من ئەڕۆم ئەمشەو خۆ ساغ کەرەوە ئاه نەڵێی پێی نەوتم ئەیڕۆ واو جانی باو بە قوربان بم بەشکم ژنێکیش بۆ بۆ من بێری وەڵا دەم و لەو تێکەوەنە جوانە هەیە پیاو ژن بۆ تۆ بێنێ جا خۆتا تۆ ئەو ژنە حالەکەی لە بیرێ چێتەوە ئەوە تێکی لە جوابێ وەڵا کەس کەس بە خۆم بە پیاوتر نادا وەڵا دیارە بەخوا بەخوا پیاوێکی تەواوی ئەمە پیاوی خێرم نەکردی وە چ پیاوێکی ئاوەها واو وە دەڵقورتی باو بەخوا کچێکم دۆزیوەتەوە زۆر چاکە زۆر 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 شوم پیاکا بە تەئکیدیار وە کراسەکەی بەری خۆیەوە خوا بەخوا کنەی خۆی چەورە بەخوا سامایە بێ وەکو پەروانە هەلیکۆپتەر بیخولێنیتەوە بەخوا بەخوا لسی لێ نایەی بۆنی پێوە ناکەی دڵ بە باوکی وا خۆش کوڕەکەتان ناحەق هاتووە ئەڵێ بێ واز لە مێردی بێنیت و تەڵاقی خۆی گیری چیم پێ بکەی؟ چۆن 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 ئەرێ وەڵا براشم تکراری کەرۆ قەپاڵ بەس یا خێرم نەکردی بێوە کوڕی مام ناحەق هاتووە تەعدا لە شەرەف و ناموسیە ماکە جوانە چوار جوانە ئادی کوڕینە گوان کوڕگەن بەڵێ هەر یەکی لیستێک هەڵگرن و بەم گۆچانە بزانم چی لێ بەسەر ئەو چۆن باوکە گیان ئەی سەگ کەولیەکەم بۆ تۆ بڕۆ ون بە لەبەرچاوم دەی ئەنا کوڕی مام ناحەق وا لە تۆ تەعدا لە شەرەف و ناموسی حەق کات خۆمەتانم چی بەسەرێنم چی و لێکەم کاکە ئەمە قبوڵکەی هەموو شتێک قبوڵە قبوڵی ناکەم و مێشکی سەرم مەبە ئەوە خوارە ئەوە ئاوەرە خوارە بۆسە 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 ئەی گرینە دا خۆ ئەوە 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 زەرعاتی ئەم سەرم هەموو یاوە کە تێلکەم بۆ کانکی بەقەی سوێردیا ها تۆ سەیری بۆ ئەوە معقولە ئا سوێردەکان کێتان شکا باشە تۆ وجود بۆ کەس دانانی بارە وەڵا بۆ بە چ حەقێک چووی بە خێزانی منێ وتووە بڕۆ واز لە مێردەکەو بێنە بۆ من چەنەکێتی جارێ دڵم بڕۆ واز کێ وای وتووە تۆ کوڕە باوکم بۆ وەڵا من قسەی وام هەڵکی نەکردووە وەستان کەسەکەی تۆ شتی واڵێی ئەگەر من وام وتبوو حەقی هەموو ئێستا شتێکم من دەستی خۆت پیس ناکەم و هەر ها ئەمە ئەمە زۆری عەیب ناکەی وەرە باوکم وەڵای شتی وام نەوتووە یعنی بیللەهی من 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 دوژمنم من شەو شەو بە دەرکێکی سوورەوە خۆ کوڕە با تەواوم کردار وەڵا ماڵی مام حەق کوشتیان کێ؟ هەر کوشتیان براکەمیان کوشت یەکەوە یعنی ماڵی حەق لە کوڕی منیان ناوە حەق بوو بەو پیاوەی بێتەعەدانە ناحەق بکا ئەی حەق کوڕێ بەسەر ئێستا خۆمەدانم چی لێ ئەکەم سەر بێ بەسەرکی خوا ماڵ و مناڵە هەمووی بتووتێنم هەی حەق سەر بێ ئەم بردم خەمە ناو دەلاسیکەوە و پەنجەرەکە بشکێنم یعنی حەق تۆ بێ هاتووە لە کوڕی من بەی سەر بێ بەسەرکی خوا ئەمشەو بێ بەسەرێ تا چوارە لێ نەکەم بە عەرزا بازر لێ نێنم حەق بەشی ئەڕۆی حەق دەمگرە با هاتم بۆ لاو تۆ بووی بەو پیاوەی لە کوڕی من بەی هەی حەق بۆسە وا هاتم بۆ حەق بۆسە وا هاتم تان خۆش بێ ئەو دەسانەتان خۆش بێ ئاوا بەدڵم کوڕی وەکو ئێوەم هەبێ ئیتر من پشت و پەنای کەم بۆ چییە وا وەرە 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 ئەوەتان سلام عەلەیکم وعليكم السلام و بەملیش کەوت هەی کەر پیاو تۆ بووی بەو پیاوەی بێ لە کوڕی من بەی کوڕی کەسیش نا کوڕی مام نا هەی ناحەق خۆت و عەول و عەشرەتێ ئیە واتان لێ تۆ لەگەڵ ئەولاتە تەعدا لە شەرەف و ناموسی حەق کەن گوێ حەقە جوانە باشتێکەیە پێو بڵێم آه. نەڵێی مام ناحەق بێ کەسا یەک فیکە لێم هەمووی دێی ئەمبەر و ئەمبەر ڕژێنم بەسەرما کەس و کارە کەو هەمووی وەکو کەور و کەرەوە دەژێم بەسەر یەکە ها. خوا خەیاڵ نەکەی ها تۆ کەسی نییە و کەسی لە بوستان نییە. با هێچ شتێ پێ بڵێم ناهات. ئەم خەڵکەی بینی کۆبۆتەوە؟ ئەوە وەستاون بۆ پیکابەکە بڕۆن بۆ شار. خوا بەڕاست ئایسی خەڵکی ئاوایی ئێوە لەگەڵ چیان؟ ئێمە لەگەڵ حەقن. خۆ بە کوێ خۆی کوێ لێبوو لەگەڵ چیان؟ وتیان چی گوێم لێ نەبوو. وتیان ئێمە لەگەڵ حەقین. یعنی ئەمە هەمووی لەگەڵ ئێوە هەیە؟ هەمووی لەگەڵ حەقە. کەس و کاری تۆیە؟ بەڵێ. خەڵکینە؟ یعنی ئێوە بوون بەو پیاوەی هەمووتان لەسەر حەق بکەنەوە؟ بەڵێ. هەمووتان پشتیوانی ئەوەکەن؟ بەڵێ. کە باش باش گوێ بگرن ها، باش گوێ بگرن. ئەزانی چی؟ چی؟ ئەم ئێوارەیە هەمووتان دەعوەتی منن. من زیانم بۆ چییە؟ توخوای تر من بۆچی بژیم؟ ها؟ بڕە من هەروای ئەو ئاوارە بم باشە. کوڕە با خۆم نەکوژم لە داخی تۆ. ها؟ بەخواتی چاوم بە ئافرەتەکەی چ گوناهیم نییە. وەی توخوا نازێ گیان چۆن وێڵ و ئاوارە و سەرگەردانی کردم ئەکێ باوکی خێر لە خۆی نەبینێ. عەلی گیان. نازێ گیان. ئاتخوا مەجموعەیە ماچم بەرێ دەمێکە نەمبینیوی. بیست گیان وەڵا سوێنم خواردووە ماچ نایەم باوەڕم بە دڵاری نەماوە. وەرە عەلی گیان تۆ دەمێکە ڕۆیشتوویت و کۆچی کردووە و ئێستا من حەز دەکەم مەجموعەیە ماچی بکەم. بەخوا یوسف گیان وازم لێ بێ لە باسەڵکەوە بشکێنم لێرەیە. کاکە گیان سەرخەو مەشێنە. چی بکەم؟ هاتووم بە دواتا بوو بەمەوە. کوڕە من چۆن ئەگەڕێمەوە یوسف تازە من ئەو دێیە قوڕی کەچەرە ئەیەم و ناگەڕێمەوە. ئەرێ ئەمانە چییە عەلی؟ ئەوە هینە یوسف گیان ئەزانی ئەمە چییە؟ چییە؟ ئەمە بۆ خۆم خۆ دەزانی دایمە لەم دەست و شاخ و ئەردەیە. ئێ. هەر شتێکە کوژی لە شوێنێکم بەسیتە. تەواو. کاکە. گیان یوسف ئەڵێم توخوا من لە لوقمە قازیە چم؟ نەوەڵا لە لوقمە قازی بۆ چی؟ لە بۆ خوا لە بانی ئەو مێشانە وازم لێ نایەنن. کاکە گیان ئەزانی چی ئێستا هاتووم بە دواتا بوو بەمەوە. بۆ چییە؟ بۆ بۆ دێکەی خۆمان. حاشا. حاشا نییە. حاشا. ئەوە کێوەزلەکەی برای شەمنازاریشم لەگەڵایە. ئەو هێناوە؟ ئەرە وەڵا. دەلای بە نامێ ورگ زلاڵی مانگی خۆیەتی. کاکە گیان ئێستا ئەویش هاتوو تەکلیفەکە هەبێ بوو ببینەوە. ناگەڕێمەوە کاکە گیان من باخۆم نەکوژم بیستم کە باخۆم نەکوژم. ئەبێ بگەڕێیتەوە بە زۆرەوە بینەوە. بۆچی بێمەوە کاکە گیان؟ بیتەوە. من تازە زیانم بۆ چییە لە چاو نازە. ئەو شتە زلە هاتووە بێ بگەڕێیتەوە. نابێ بە قورئانێک هەموو ئاوەی کوژم. توانن توانن. ئەی باوکە ڕۆ ئەی باوکە گیان ئەو چی بوو؟ ئەرە تۆ نابێ کەی بۆ شوێنێ وردی لە ماڵەوە دانێی؟ مەرحەباتان لێبێ. مەرحەبا سەرچاو بەخێر نەی. باشە. قەمی ئومور ڕوو ناکەیتە من. چی لێ بکەم تۆ؟ ئەی کوژی. بێنە بابە بێنە. چی دەوێ دەی ورگ زل. ئێمە لەگەڵ تۆمە. چی دەوێ؟ بۆ بەشم گیەکەی. هاتوم بۆ لای تۆ هاتوم بۆ لای تۆ. چارە و گرانم تەواو. ئەوە ئەزانم پارەی ئاو و کارەبا قەرزاری وێناتە بۆ عەلی داماو. نەخێر بتوانێ نایە. بووم بە بەریت. دەمێ پێدڕاتی پێ. دەمێ قاقەز بۆ تۆ دەمێ بۆ ئەو دەوەی یەنم بۆ تۆ دەوەی بەم بۆ تۆ. کاغەز هێناوە بۆ سەر ئاوەکە. ئەرە وەڵای چی وەڵا خۆ ڕاست دەکات لە بەریت ماتۆڕێکی لێ دوو بە کەسی پێوەی ئەمە ئەوە. قاقەزی چییە؟ ئەو ڕیشە بۆ چیە گرتووە؟ تۆ چی بکەم ئەمە قاقەزی چییە؟ ئێوە. بە شەرەفمی شەم نازدارە. بۆ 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 دەتخوا بۆ خۆی شەهیدی خۆم عەلی گیان گیان عەلی گیان. جاناری یەکجاری بی. وەڵی من لە تاو تۆ هەموو ڕۆژێ نانم بۆ ناخورێ وەی بە تاقی جیکەڵانێ بم عەلی گیان بەخوا من لە تاو تۆ ئاوم بۆ ناخورێ کوڕە قەم بکە بە تاقی مەسکەکەتان. لێدا ڕۆژی پێشی کراوە خوا. عەلی گیان هەرچۆنە بێ ئەبێ بگەڕێیتەوە عەلی عەلی گیان بگەڕێرەوە بگەڕێرەوە کوڕە ناگەڕێمەوە ناچێت زیانە من کەی زیانە ناگەڕێمەوە. تۆ هاتوو چاوت دەرێ. ناگەڕێمەوە تەواو. ئێمە بۆ تۆمانە تۆ بۆ کێتە؟ تازە لە پاش چی وا دوو مناڵی خستەوە بۆ من ئاخر من تازە لازم بۆ چییە بۆ خاتری خوا. نادێ چاوت دەرێ. تازە لازم دەی لازم. ناوی نییە نییە؟ ناگەڕێمەوە من ناگەڕێمەوە. واز لێ بێ تەواو. تەواو ناگەڕێم. والله وەکو برامان کرد بە دوو کەس کوڕە حەزت چییە؟ بە قورئان و خەمە ئەو سەرتەوە یان تۆ بدەست تۆ مشەری نابێ بەخوا یەک دینار بە باوکم نایە بۆ قورئان نمۆت دەشکێنە پێنسەی منۆ پێنسەی توێ يا بابا بدۆزمەوە تۆ بۆ تۆ ئەی وایە تۆ چ برا نایم نایم نەخێر هەرمەوێ والله وبالله يم تقمي ها من لەگە توێ ناتوم با برادری منی با ئەی بۆ نامێت نایم تاریخ خۆمە نایم دە بەشەڕێ دەسەنم نەشەخۆم نەڵ وەڵا يعني من هزار دينار بدۆزمەوانی ها يعني تۆ ئەوەنە پیاوی نوێ لێسەنی ئەرە وەڵا لێ دەسەنم کوڕە حەدەت والله يخوى بۆچی بدەنێ بەخوا لێ دەسەنم بە شەقیش بێ تۆ لێ ناسەنم بۆ خۆ بکەڕە ئەی من برادری تۆ نییە وەڵا ناتەنە وەسیتانە برا وەسیتانە باشە ئەو بواکەن دوو بۆکسی لێم دوو بۆکس بواکەن بۆ بۆ والله وبالله ايش مخلني خون اخي كيف ولا لسرتيتانا ولا ولا ما عادي ولا عادي كاكا من على قال هزاز دينار دوز مواني اخواني هزاز دينار دوزي توا على بيني وين بيتي جا دوزي تتوتو لا علم اجل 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 دوزي توا ازاني اجل من الروب الروم هزاز دينار دوز مو بوز لا لا بۆ فڵاویە خۆتۆ نادۆزێتەوە مردوو نەمرێ لەسەر نەکەیتەوە خۆتۆ نادۆزیەوە تۆ تۆریسی تۆ خوا من ئەڵێم خاڵە تۆ سڵحماکە من برادەرمە هاتین بە ڕێگەوە لەڵام نازاد نادۆزمەوە چنان بە من زەڵم نا یا تۆ تۆ نای ئەو کوژم نەمرێ خۆ نەدۆزراوەتەوە کاکە با پێتان بڵێم ئەگەر بە دوعای تۆ جۆ بگرە ئەڵێ ئەگەر بە دوعای کەر وایە جۆ باری جۆ ئێوە بەخیاڵ دۆزیات و بەشتێکە سەرت کرد لەسەر من ئەڵێم ئەگەر کاکە بڕۆ بەڕێی خۆتانە ئەو خیاڵ لای بە قورئان قەسەم بە تاقی خوا بم لە جیاتی هەزارەکە جامانەکەی ئەو دۆزیەوە قالە لەیسە کەسان کردم مردوو دامرێ بەو خوا نادەمە دینار ئەو قورئانە شەخشەکەنی ئەم ناوە پێدەم بە حەقی خوا ئەوا بدێتم مەردەمتا ئەو گەڕێنمەوە بۆتە خۆ تۆ مەکە کاکە بە قورئان لێ دەسەنم نایم نایم لێ دەسەنم بە زۆر بە زەخت دەیخوا خۆی مەگەڕێ لێ دەسەنم بەخوا نایم هاچی هەر ئەبێ گزیە بکەی ئێ بۆچی لێوە قەچێکە بۆ لێ بۆ قورئانە ڕەحمەن یەک ساعت لێم دوور بیشێتەوە ئێوە ڕی ئەگەر لێم نەسەنی جێگەی تۆ بە دۆزە دۆزارین بۆم بێ دۆزە بەخوا ناتێنێ من دینارێ نام بە باوکم ئاخر لێ دەسەنم نایم بە زۆر تاکە خۆم دۆزمۆ نا باشم لێ بابی خۆلە نایم بەخوا لێ دەسەنم بە زۆر کاکێکە ئەمە سیوا من بۆ ڕێگای هاتم لەگەڵ مایە سەریک بە ها ئەلە مەگە ئازاد دینارم دۆزیەوە لەگرم بۆ خۆم کەسێ لە وەڵامە نیوەی بەم من ئاخە چۆن دەبینە تێنم ئەی ناکە تخوا من برادەری ئەوە لەگەڵ هاتوم 10 کیلۆمەتر ڕێگەم بڕیوە ئەڵێ وەڵا من ئەزار نادۆزمەوەی چنایان بەتو تخوا پیاوەتیە بە گەورەی خوا هەزار پێک دۆزمەوە ناکە هەزار ئەخە تۆ دیکە دیکە ویژدانی خۆتەوە ناچوان سابوونی عوتور ئەخە تخوا ئەوە پیاوەتیە نادەمێ بەخوا ئێ دەبۆسن قسەتان بۆ بکەین کاکە گیان ئێوە ئێستا دۆزیتانەتەوە نەوەڵا ئێ دەبۆسن من دۆزمەوە تەئکید من دۆزمەوە بەخوا بەخۆ ئێستانەتان دۆزیوەتەوە مردووتان مرێ هەر بەڵام سەرتەقولەیە بەخوا قەی بڵێ نەتێکی بن بەخوا خەریب و من تۆلی گرم بەخوا نایم بەخوا دە باشە گریمان دۆزیتانەوە ئێستا دۆزیتانەتەوە نانە دێسەی بێنە بێنە دێ دەبۆسە کێشەتان نییە لەسەر کاکە جا من ئەڵێم ئەگەر بیدۆزمەوە وەڵڵاهی دینارێکی نامێ ئێ کێشەتان نییە لەسەر ئێستا ئەتان بین بۆ لای مام حەماوی دەی مام حەماوینی خۆمان وەڵا ڕاستەکە پیاوێکی مەعقول و ڕێک و پێک و مام حەمامین دەست بەخوا مام حەمۆمین و ئەمانە ناخوا دینارێکی نایەنێ من بەڕێز دیتانی خۆم ئەیدۆزمەوە وەڵا بابا هەتی و مردوو مرێ سڵحتان کا سڵح سڵح ئێ گریمان دۆزیتانەتەوە ئێستا بەدەست ئێمەوە لێ سڵحتانەکە کابرایەکە بێغەل و غەش ڕێک و پێک سادە تەماح ناکاتە ماڵی کەس زۆر زۆر محتەرم بە عەدالەت و ڕێک و پێک بەشیەکا بۆتان و چی بێ مشکلەکەتان حەلیەکە دەی خوایە بیدۆزمەوە بۆ هی نەیەمێ قورئانەکە بیدۆزێتەوە لێی سەنم بەخوا نادەم دەی